کۆمەڵناسی ئابووری. نووسینی دکتۆر ئیحسان محەمەد حەسەن، وەرگێڕانی لە عەرەبییەوە فەیسەڵ عەلی، خوێندنەوەی حاکم فەرهاد، ڕیکۆرد عەلی عەتا، مۆنتاج و دەرهێنان عەلی عەتا. ئەم کتێبە لە بەرهەمە تۆمارکراوەکانی ڕادیۆی خاکە. پێشەکی، لەگەڵ گرنگی و ڕۆڵی گەورەی هەردوو زانستی ئابووری و کۆمەڵناسی لە شرۆڤەکردنی بارە ئابووری و کۆمەڵایەتییەکانی کۆمەڵگەدا، بەڵام ئەم دوو زانستە وەک پێویست نەیانتوانیوە وردتر ڕەهەندەکانی یەکتر بخوێننەوە و بە باشی لە شرۆڤەکردنەکانی خۆیاندا بەکاری بهێنن. کۆمەڵناسی ئابووری زانستێکی نوێیە لە پێناو پڕکردنەوەی ئەو کەلێنەی سەرەوەدا دروست بووە، تاوەکو بتوانرێ لێوەی هۆکار و دەرهاویشتەکانی دەرکەوتنی دیاردە ئابووری و کۆمەڵایەتییەکان شرۆڤە بکا. بە مانایەکی تر دیاردە ئابووری و کۆمەڵایەتییەکان تەنیا هۆکارەکانی پشت دروستبوون و کەوتنەوەیان ئابووری یان کۆمەڵایەتی نین، بەڵکو زۆرجار تێهەڵکێشی یەکترەبن. هەریەک لەو دوو زانستە پێویستیان بە یەکتر هەیە تاوەکو زانستیانەتر لەو دیاردانە بکۆڵنەوە و دەرەنجامی باشتر بەدەستەوە بدەن. کۆمەڵناسی ئابووری لە سەرووی لیستی ئەو زانستانەوە دێت کە پەیوەندییەکی پتەوی بە کێشە و گرفتەکانی ڕۆژانەی ژیانی مرۆڤ و پێداویستییەکانی ئایندەیانەوە هەیە. کە بایەخ بەو باس و خواست و پرسانە ئەدات کە بە کرۆکی ژیانیانەوە پەیوەستە، ئەویش تێرکردنی پێداویستیە ئابووری و کۆمەڵایەتیەکان و چۆنیەتی تێگەیشتنە لە واقعی ئەو دیاردە و کێشانەی ڕووبەڕوویان دەبێتەوە و دەستنیشانکردنی میکانیزمەکانی چارەسەرکردنیانە. لێکۆڵینەوەی ڕەهەندە کۆمەڵایەتییەکانی چالاکی و دیاردە ئابوورییەکان و هەروەها لێکۆڵینەوە لە ڕەهەندە ئابوورییەکانی چالاکی و دیاردە کۆمەڵایەتییەکان یەک لەو پرسە گرنگانەیە کە کۆمەڵگەی ئەم سەردەمە بایەخێکی ئێجگار گەورەی پێ ئەدات تاوەکو لێوەی بتوانێ باشترین و گونجاوترین ئەو سیستەمە ئابووری و کۆمەڵایەتییە پەیڕەو بکات کە لەگەڵ هەلومەرجی کۆمەڵگەکەیدا دێتەوە. وێڕای ئەوەی کە هەلومەرجە ئابووری و کۆمەڵایەتییەکان کاریگەری ڕاستەوخۆ و ناڕاستەوخۆی لەسەر ڕەوتی ژیانی سیاسی و کولتووری و ئیداری زۆربەی دەوڵەتانی جیهان هەیە، بە تایبەتیش دوای ئەوەی بەرژەوەندی دەوڵەتان تێکهەڵکێش بوونە و کێشەکانی پرۆسەی گەشەپێدان هەمەڕەنگ و ئاڵۆزتر بوون. لەگەڵ گرنگی ئەم کتێبەی بەردەست، بەڵام هەندێک تێبینی هەیە پێویستە لێرەدا بخرێنە ڕوو، بە تایبەتی لەسەر هەردوو بەشی کۆتایی ئەم کتێبەیە، کە نووسەری ئەم کتێبە بە حوکمی ئینتیمای حیزبی و سیاسی بۆ دەسەڵاتی پێشووی عێراق، هەندێک شرۆڤەی زانستی کۆمەڵناسی ئابووری بۆ هەندێک لەو هەنگاوانەی لە کاتی جەنگی عێراق-ئێران کە حکوومەتی عێراقی ئەو کات نابووی پێچەوانە بکاتەوە. وەک ئەوەی ئەوە خەڵکی عێراق بووە بۆ پشتیوانی ئەو جەنگە هەڵساون بە گرتنەبەری ڕێوشوێنی ئابووری و کۆمەڵایەتی تاوەکو پشتیوانی لەو جەنگە بکەن. وەک کۆکردنەوەی زێڕ و زیو بەخشین بۆ جەنگ. دەکرێ دیوێکی ئەم ڕاست بووبێ بۆ ئەوانەی لەو سەردەمەدا دەستڕۆیشتوو سوودمەند بوون لەو دەسەڵاتە. بەڵام ناکرێ لەسەر بنەمای ڕووپێوییەک کە تەنیا لە شاری بەغدا کرابێ بۆ هەموو خەڵکی عێراق ڕاست بێ. لە کاتێکدا بەشی هەرە زۆری ئەو هەنگاوانە بەسەر خەڵکیدا سەپێندران و خەڵکیان ناچار کرد تاوەکو بەخشش بە حکومەت بدا بۆ درێژەدان بەو جەنگە کە بە ئێستاشەوە هێشتا ئاسەوارە ئابووری و کۆمەڵایەتیەکانی لەسەر خەڵکی عێراق ماوە. لە لایەکی ترەوە نووسەر لە بڕوای نەتەوەی عەرەبییەوە ئەم کتێبەی نووسیوە، زۆرجار لە بری دەوڵەتانی عەرەبی نیشتیمانی عەرەبی بەکارهێناوە، بە تایبەتی لە هەردوو بەشی دوایینی ئەم کتێبە کە باس لە تەواوکاری ئابووری عەرەبی و ئابووری جەنگ ئەکات. هەرچەندە لای خۆمەوە نیشتیمانی عەرەبی کردووە بە دەوڵەتانی عەرەبی کە هەندێک جار نووسەری کتێبەکەش وای کردووە. لەگەڵ ئەوەشدا کتێبەکە شایانی خوێندنەوەی وردە، سوودێکی گەورەی بۆ هەردوو پسپۆڕی ئابووری و کۆمەڵناسی هەیە. وێڕای ئەوەی کتێبی لەم جۆرە لە کتێبخانەی کوردیدا لە پەنجەکانی یەک دەست کەمترە. ئومێدەوارم لە وەرگێڕانی ئەم کتێبەدا سەرکەوتوو بێتم. لێرەدا بە پێویستی ئەزانم سوپاسی کاک ئەکبەر حەسەن بکەم کە ئەرکی پێداچوونەوەی کتێبەکەی لە ئەستۆ گرت و شاناز خان لە سەنتەری لێکۆڵینەوەی ستراتیژی کوردستان بکەم کە لە نووسینی پەراوێزەکاندا هاوکاری کردووم. پێشەکی نووسەر. کۆمەڵناسی ئابووری بە یەک لە زانستە کۆمەڵایەتیە نوێیەکان دائەنرێ کە لەم دواییەدا لە کۆمەڵناسی جیابۆتەوە. ئەم سەربەخۆبوونەی وای کرد کە کۆمەڵناسی ئابووری بە تایبەتی دوای جەنگی دووەمی جیهان سنوورە زانستی و ئەکادیمیەکانی خۆی دیاری بکات و ژمارەی توێژینەوە و لێکۆڵینەوە تیۆری و پراکتیکیەکانی زیاد بکا. هەروەها بەشی زانستی تایبەت بە خۆی لە ئەکادیمیا و زانکۆ گەورەکانی دەوڵەتە پیشەسازیە پێشکەوتووەکان، سۆسیالیستی بێ یان سەرمایەداری بکاتەوە. ئەم جۆرە ڕێوشوێنە ئامانجدار و هەوڵە چڕانەی کە زانایانی کۆمەڵناسی ئابووری بۆ بونیاتنان و گەشەدان بە پسپۆڕییەکانیان داویانە، ڕۆڵێکی کارای لە بەرزکردنەوەی پێگەی کۆمەڵناسی ئابووری گێڕاوە و ئاستەکەیشی هاوشێوەی ئاستی زانستە کۆمەڵایەتیەکانی تر بەرز کردۆتەوە. کۆمەڵناسی ئابووری دوای ئاڵۆزبوون و تێکهەڵکێشبوونی زانیاری و ڕاستیە کۆمەڵایەتیەکان لەگەڵ زانیاری و ڕاستیە ئابووریەکاندا لە ئاسۆوە دەرکەوت. ئەو ئاڵۆزبوون و تێکهەڵکێشبوون و چوونە نێو یەکی نێوان هەردوو ژیانی کۆمەڵایەتی و ئابووری هۆکاری زەرورەتی زانستێکی دەخواست کە دیاردە و پرۆسە ئابوورییەکان لە ڕوانگەی جێگیرییە کۆمەڵایەتییەکانی ژیانی تاک و کۆمەڵ و کۆمەڵگە بکۆڵێتەوە و هەروەها دیاردە و پرۆسە کۆمەڵایەتییەکان لە ڕوانگەی بنەما ئابووری و مادییەکانی کۆمەڵگەوە بکۆڵێتەوە. ئەم زانستە کە زەرورەتی زانستی و بابەتیانە هۆکاری پەیدابوون و دروستکردن و گەڵاڵەبوونی بوون، کۆمەڵناسی ئابوورییە. واتە Economic Sociology. ئەو زانستەیە کە لە پاشخانی کۆمەڵایەتی دیاردە و گۆڕانکارییە ئابوورییەکان ئەکۆڵێتەوە، هەروەها لە کاریگەرییەکانی ئەو دیاردە و گۆڕانکارییانەی سەر بونیادی کۆمەڵایەتی ئەکۆڵێتەوە و ئەو دامەزراوە و سیستەم و ڕۆڵە کۆمەڵایەتییانەی لێ ئەکەوێتەوە. ڕەفتاری ئابووری وەک باریتۆ بۆمانی باسەکا، زۆربەی کات لە ژێر کاریگەریی بیر و باوەڕە ناعەقڵانی و نالۆجیکیەکاندایە، وەک هەڵچوون و هەست و سۆز و داب و نەریت و فۆلکلۆر و دەمارگیری و لایەنگیری هەتا دوایی. هەروەها ڕەفتاری کۆمەڵایەتی کە کردەوە و کارلێک و دیاردەکانی لێ ئەکەوێتەوە، زۆربەی کات وەک مارکس باسی ئەکا لەسەر بنەما و ڕێسای ئابووری و مادی ئەوەستێت. کۆمەڵناسی ئابووری ئامانجی بەدیهێنانی دوو مەبەستی سەرەکییە، یەکەمیان زیادکردنی مەعریفەی زانستی تیۆری تایبەت بە بواری توێژینەوە، دووەمیشیان پراکتیزەکردنی مەعریفەی کۆمەڵناسی ئابووری بوارە زانستیەکەی بەسەر ئەو کێشە ئابووری و کۆمەڵایەتیانەی ڕووبەڕووی کۆمەڵگە ئەبنەوە وەک بێکاری و هەژاری و بەرزبوونی نرخەکان و هەڵاوسان و قۆرخکاری و چەوساندنەوە و دواکەوتوویی ئابووری هەتا دوایی. بە ئامانجی بەرەنگاربوونەوەی ئەو کێشانە و سنووردارکردنی نەرێنییەکان و زیانە کۆمەڵایەتی و شارستانییەکانیان. زیادبوونی مەعریفەی زانستی تیۆری تایبەت بە کۆمەڵناسی ئابووری لە میانی ئەنجامدانی توێژینەوە و لێکۆڵینەوەی تیۆری و مەیدانی ئەبێ، کە ئەگەری دۆزینەوەی تیۆر و یاسا نوێیەکانی کۆمەڵناسی ئابووری لێ بکەوێتەوە و بەشداری لە دەوڵەمەندکردن و کەڵەکەکردنی مەعریفەی زانستی پەیوەندیدار بەو پسپۆڕێتیە بکا. وەلێ ئەرکی پراکتیزەکردنی ئەو مەعریفەی کۆمەڵناسی ئابوورییەی لە کۆمەڵناسی ئابووریدا هەیە بەسەر ئەو کێشە و ئاستەنگە کۆمەڵایەتی و ئابووریانەی کۆمەڵگە ڕووبەڕووی ئەبێتەوە زاڵ بێ. دەستپێشخەریی پسپۆڕە کۆمەڵایەتی و ئابوورییەکان ئەخوازێ تاوەکو لە ڕێی بەکارهێنانی تیۆرەکانی کۆمەڵناسیی ئابووری بە گژ کێشە و نێوان دژیە کۆمەڵایەتی و ئابوورییەکان ببنەوە. لێرەدا پێویستە لەسەر زاناکانی کۆمەڵناسی ئابووری لە هەوڵە زانستی و پراکتیکییەکانیاندا هەماهەنگی لەگەڵ پسپۆڕەکانی تر وەک زاناکانی سیاسەت و پلاندانەران و یاسادانەران و ئیدارییەکان بکەن بۆ ئەوەی ڕووبەڕووی ئەو کێشانە ببنەوە بۆ بچووککردنەوە و سنووردارکردنی ڕواڵەتە نەرێنی و ڕووخێنەرەکانیان. لێرەوە ئەگەینە ئەو دەرەنجامەی کە کۆمەڵناسی ئابووری بۆ دوو بواری زانستی دابەشەبێ. ئەوانیش کۆمەڵناسی ئابووری تیۆری یان پەتی کە بایەخ بە کۆکردنەوە و زیادکردن و کەڵەکەکردنی مەعریفەی زانستی ئەدات. ئەوی تریشیان کۆمەڵناسی ئابووری پراکتیکییە کە تیۆر و پرنسیپەکانی کۆمەڵناسی ئابووری بۆ چارەسەرکردنی ئەو کێشە ئابووری و کۆمەڵایەتیانەی ڕووبەڕووی کۆمەڵگە ئەبنەوە بەکارئەهێنێ. ئەم کتێبە لە 14 بەشی تەواوکەری یەکتر پێکدێت. ماددەکانی ئەو بەشانە ناوەرۆکی کۆمەڵناسی ئابووری پێکدێنێت. بەشەکانی ئەم کتێبە بە تەواوی لەگەڵ وانەکانی مادەی کۆمەڵناسی ئابووری کە بە خوێندکارانی بەشەکانی کۆمەڵایەتی و ئابووری دەگوترێنەوە دەگونجێت. هەروەها ئەم کتێبە ئەو بابەتانە لەخۆوەگرێ کە بۆ خوێندنی باڵا، خوێندکارانی ماجستێر و دوکتۆرای بەشەکانی کۆمەڵناسی و کارگێڕی و ئابووری گرنگن. وێڕای بایەخی وەک سەرچاوەیەکی کۆمەڵناسی ئابووری بۆ زۆرێکی تێزەکانی خوێندنی باڵا لە پسپۆڕییەکانی کۆمەڵناسی ئابووری و کۆمەڵناسی و زانستی ئابووری. بەشی یەکەمی ئەم کتێبە بە ناونیشانی ماهییەتی کۆمەڵناسی ئابووری و ئامانج و کێشەکانیەتی. ئەم بەشە لە چوار بابەتی سەرەکی پێکدێ کە بریتییە لە پێشەکییەکی بەرایی لەسەر دەرکەوتن و دروستبوونی ئەم زانستە و سەربەخۆبوونی لە هەردوو زانستی کۆمەڵایەتی و ئابووری، هەروەها ماهییەتی کۆمەڵناسی ئابووری و ئامانج و کێشەکانی. بەشی دووەمی باس لە پەیوەندی نێوان کۆمەڵناسی ئابووری و زانستی کۆمەڵایەتی و زانستی ئابوورییەکە. ئەم بەشە لە سێ تەوەرە باسی سەرەکی پێک دێ. پێشەکییەکی بەرایی لەسەر پەیوەندی نێوان کۆمەڵناسی ئابووری بە زانستە کۆمەڵایەتییەکانی تر و پەیوەندی نێوان کۆمەڵناسی ئابووری بە زانستی کۆمەڵایەتی و زانستی ئابووری. بەشی سێیەم تایبەتە بە باسکردنی زانایانی کۆمەڵایەتی ئابووری. ئەم بەشە پێداگیری لەسەر مێژووی ژیان و ئەو زێدە زانستیانەی بۆ گەشەکردن و پەرەسەندنی کۆمەڵناسی ئابووری پێشکەشیان کردووە. ئەو زانا کۆمەڵایەتی ئابووریەی ئەم بەشە توێژینەوە و شرۆڤەیان ئەکات، ئیبن خەلدون و کارل مارکس و ماکس ڤیبەر و ئەمیل دۆرکهایم و باریتۆ و سۆرشتاین فیبلنن. بەشی چوارەم تایبەتە بە توێژینەوەی تیۆری کار و کرێ. ئەم بەشە حەوت باس لەخۆگرێ، چەمکی کار و ئەو هۆکارانەی کاریگەریان لەسەری هەیە. گواستنەوەی کار و کرێ و ئاستی گشتی کرێ و جیاوازی کرێ لە یەک پیشەدا. دوایینیشیان شێوەکانی کار و هەڵسەنگاندنی ئەدائی لە کۆمەڵگەی عەرەبیدا. بەشی پێنجەم باس لە تیۆری پسپۆڕێتی و دابەشکردنی کۆمەڵایەتی کارەکات. ئەم بەشە لە چوار باسی سەرەکی پێکهاتووە، چەمکی دابەشکردنی کار و پسپۆڕێتی تێیدا، سوودەکانی سیستەمی دابەشکردنی کار و زیانەکانی سیستەمی کار و دوایینیشیان، دابەشکردنی کار و پەیوەندی مرۆیی نێوان نزم و باڵا. بەشی شەشەمی ئەم کتێبە تایبەتە بە توێژینەوە لەسەر پاشەکەوت و وەبەرهێنان. ئەم بەشە بە پێنج باسی سەرەکییەوە پەیوەستە، چەمکی پاشەکەوت و ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەری هەیە. چەمکی وەبەرهێنان و ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەر هەیە. تیۆری لۆرد کینز لەسەر بەکارهێنان و داهات و وەبەرهێنان و یەکسانی لە نێوان پاشەکەوت و وەبەرهێناندا، دوایینیشیان بەکارهێنانی تەواوکار وەک سیاسەتێکی ئابووری و کۆمەڵایەتی. بەشی حەوتەم لەسەر داهاتی نەتەوەیی و بەرهەمی نەتەوەیی و ئاستی گوزەرانە. ئەم بەشە باس لە چەند تەوەرێکی گرنگی پەیوەندیدار بەو باسە گرنگە ئەکات. گرنگترینیان دەستنیشانکردنی زانستیانەی داهاتی نەتەوەیی و ڕێگەکانی پێوانەکردنی داهاتی نەتەوەیی و ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەر داهاتی نەتەوەیی و کۆی بەرهەمی نەتەوەیی و تێکڕای بەرهەمی نەتەوەیی تاک و تێکڕای داهاتی تاک و ئاستی گوزەران هەیە، دوایینیشی کاریگەری ئاستی گوزەران لەسەر بونیادی کۆمەڵایەتی. بەشی هەشتەم پەیوەندی بە پلاندانان و گەشە پێدانەوە هەیە. ئەم بەشە ژمارەیەک باس لەخۆگرێت، ئەوانیش، چەمکی پلاندانانی کۆمەڵایەتی و پرەنسیپە سەرەکیەکانی پلاندانان و قۆناغەکانی پلاندانان و گەشەپێدانی ئابووری و کۆمەڵایەتی و گۆڕانی پلاندانانی کۆمەڵایەتی. بەشی نۆیەم باس لە ڕۆڵی پێشبینی ئامار بۆ پلاندانانی ئابووری و کۆمەڵایەتی ئەکات. ئەم بەشە چەند باسێک لەخۆوەگرێت، ئەوانیش دیاریکردنی زانستیانەی پێشبینی ئامار و پلاندانان و پێشبینی ئاماری دانیشتوان و دەستکەوتە ئابووری و کۆمەڵایەتییەکانی پێشبینی ئاماری دانیشتوان و ڕۆڵی پێشبینیکردنی ئامار لە پلاندانانی بڕی ئەو کاڵا و خزمەتگوزاریانەی خواستی لەسەرە. دوایینیشی ڕۆڵی پێشبینیکردنی ئامار لە پلاندانانی هێزی کاردا. بەشی دەیەمی ئەم کتێبە تایبەتە بە باسکردنی سیستەمی ئابووری کۆمەڵگەی عەرەبی. ئەم بەشە چەند باسێک لەخۆ ئەگرێت، گرنگترینیان دەرامەتی سروشتی کۆمەڵگەی عەرەبی و دەرامەتی مرۆیی کۆمەڵگەی عەرەبی و شێوەکانی موڵکایەتی کۆمەڵگەی عەرەبی و ڕێکخستنی کاری کۆمەڵگەی عەرەبی و چینە کۆمەڵایەتیەکانی کۆمەڵگەی عەرەبی و دوایینیشی تەواوکاری ئابووری کۆمەڵگەی عەرەبیە. بەشی یازدەمینی ئەم کتێبە باس لە ڕۆڵی خێزان لە ئابووری جەنگ ئەکات. ئەم بەشە چەند بابەتێک باس ئەکات، گرنگترینیان ڕۆڵی خێزان لە دەستپێوەگرتنی بەکاربردن و ڕۆڵی خێزان لە زیادکردنی بەرهەمهێنانی کۆمەڵایەتی و ڕۆڵی خێزان لە پشتیوانیکردنی تواناکانی جەنگ و دوایینیشی چاودێریکردنی دیاردە ئابوورییە ئیدانەکراوەکانی دامەزراوەکانی خێزانە لە ماوەی جەنگدا. بەو هیوایەی ئەم کتێبە بۆ خوێندکارانی زانست و مەعریفە بە هەموو ئاستە زانستیەکانەوە بە تایبەتی بۆ خوێندکارانی کۆمەڵناسی و زانستی ئابووری بەسوود بێ. هەروەها ئەو بۆشاییە گەورەیەی کتێبخانەی عەرەبی لە کتێبەکانی کۆمەڵناسی و ئابووری بە شێوەیەکی گشتی و کتێبەکانی کۆمەڵناسی ئابووری بە تایبەتی پڕ بکاتەوە. واللە هو الموفق وبه نستعین. دانەر، پرۆفیسۆر ئیحسان محەمەد الحەسەن، بەشی کۆمەڵایەتی، کۆلێجی ئاداب، زانکۆی بەغدا. بەشی دووەم، پەیوەندی نێوان کۆمەڵناسی ئابووری و کۆمەڵناسی و زانستی ئابووری. پێشەکی بەرایی. وەک لە بەشی یەکەمی ئەم کتێبەدا ئاماژەمان پێکرد، کۆمەڵناسی ئابووری بەشێکە لە بەشەکانی کۆمەڵناسی. ئەم زانستە لە هەردوو کۆمەڵناسی و زانستی ئابووری جیابووەوە، واتە سەربەخۆ بوو. دوای ئەوەی ئەو دوو زانستە نەیانتوانی ئەو دیاردە ئابووریانەی زانستی ئابووری لێکۆڵینەوەیان لەسەرەکا لە رووی کۆمەڵایەتییەوە شرۆڤەی بکەن. هەروەها کۆمەڵناسیش نەیتوانی لە رووی ئابوورییەوە شرۆڤەی دیاردە کۆمەڵایەتییەکان بکات. ئەو راستییەش بۆ سەرقاڵبوونی هەریەک لە زانای ئابووری و کۆمەڵناسی بە لێکۆڵینەوەی ئەو بابەتە زۆر و فرە لایەنەی پسپۆڕییەکانیان ئەگەڕێتەوە. کۆمەڵناسی ئابووری بۆ لێکۆڵینەوەی ڕەگ و ڕیشەی کۆمەڵایەتی دیاردە ئابوورییەکان و لێکۆڵینەوەی دەرەنجامی دیاردە ئابوورییەکان لەسەر بونیادی کۆمەڵایەتی کۆمەڵگە دەرکەوت. لەبەر ئەوە ئەکرێ بڵێین کە کۆمەڵناسی ئابووری پسپۆرییەکە پێگەی نێوەندی نێوان کۆمەڵناسی و زانستی ئابووری گرتووە، بەتایبەتی کە لەو دوو زانستەوە داتاشراوە. کاتێک کۆمەڵناسی ئابووری خاڵی پێکگەیشتنی نێوان کۆمەڵناسی و زانستی ئابووری گرتووە، لە بنەڕەتدا پشت بە ڕاستی و داتا و زانیارییە کۆمەڵایەتی و ئابوورییەکان ئەبەستێ. لەبەر ئەوە شتێکی سەیر نییە کە کۆمەڵناسی ئابووری پەیوەندییەکی بەهێز و پتەوی لەگەڵ کۆمەڵناسی و زانستی ئابووری هەبێت. ئەم پەیوەندیە بەهێزەی نێوان ئەو سێ زانستە وا ئەکات هەر یەکە لەوانە پشت بەوی تر ببەستێ، واتە بە یەکتری ئەبەخشن و لە یەکتری وەرەگرن. ناکرێت بە هیچ جۆرێک و لە ژێر هیچ هەلومەرج و بارودۆخێکدا ئەو پسپۆریانە لێکدی داببڕێن. پەیوەندی پەرەسەندووی نێوان ئەو سێ زانستە تەنیا یارمەتی زانستێک نادات کە پشت بە زانستێکی تر ببەستێت، بەڵکو یارمەتی گەشەکردن و پەرەسەندنی زانستەکان ئەدات و هەروەها توانایان لە شرۆڤەکردنی دیاردە و کردەوە و کارلێک و گیر و گرفتەکانی پەیوەندیدار بە بابەتە سەرەکییەکانەوە زیاد دەکات. کۆمەڵناسی ئابووری لە کاتی شرۆڤەکردنی دیاردەی هەڵکشانی نرخەکاندا لە یەک کاتدا پشت بە زانیارییە ئابووری و کۆمەڵایەتییەکان ئەبەستێت. هەڵکشانی نرخەکان ئەکرێ بە کەمی خستنەڕوو بەرزبوونی خواست لەسەر کاڵا شرۆڤە بکرێ. ئەم شرۆڤەیە شرۆڤەیەکی پەتی ئابوورییە. وەلێ شرۆڤەی کۆمەڵایەتیی هەڵکشانی نرخەکان بۆ ڕەگ و ڕیشەی کۆمەڵایەتی ئەو دیاردە ئابوورییە ئەگەڕێتەوە. ڕەنگە کەمیی خستنەڕووی کاڵا بۆ بەئەنقەست داشکانی بەرهەمداری لەلایەن کرێکارانەوە بگەڕێتەوە، بەهۆی خراپی پەیوەندی کۆمەڵایەتییان لەگەڵ ئیدارەی کارگەکەدا. هەڵکشانی خواست لەسەر کاڵا ڕەنگە بۆ زیادبوونی ژمارەی دانیشتوان بگەڕێتەوە دوای کۆچی دانیشتوانی لادێ بۆ ناو شارەکان. پاڵنەری ئەو کۆچکردنانە بۆ خراپی ژیانی کۆمەڵایەتی لادێکان بگەڕێتەوە. لەم بەشەدا لەسەرمانە لەو پەیوەندییە لۆجیکیەی نێوان کۆمەڵناسی ئابووری و کۆمەڵناسی لە لایەک و لە لایەکی تریشەوە لە نێوان کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری بکۆڵینەوە. لێکۆڵینەوەیەکی لەم جۆرە ئەبێ بۆمان ڕوون بکاتەوە هەر زانستە و چی بەوەی تر ئەبەخشێت و چی لەوانی تر وەرەگرێت، چۆن کۆمەڵناسی ئابووری خاڵی پێکگەیشتنی کۆمەڵناسی و زانستی ئابووری ئەگرێت. پەیوەندی کۆمەڵناسی ئابووری بە کۆمەڵناسییەوە. بەر لە لێکۆڵینەوەی لۆجیکی نێوان ئەو دوو زانستە، پێویستە پێناسەیان بکەین و تیشک بخرێتە سەر ناوەرۆک و ڕەهەندە زانستییەکانیان. وەک چۆن زانایان و پسپۆڕان لێکۆڵینەوە و پسپۆڕی لێ وەرەگرن. کۆمەڵناسی ئابووریمان پێناسە کرد بەو زانستەی کە لە ڕەگ و ڕیشەی کۆمەڵایەتی دیاردە ئابوورییەکان و کاریگەری ئەو دیاردەیە لەسەر کۆمەڵگە ئەکۆڵێتەوە. هەروەها کۆمەڵناسی ئابووری پێناسە ئەکرێ بەوەی ئەو زانستەیە کە لە ڕووی کۆمەڵایەتییەوە لە دامەزراوە ئابوورییەکان ئەکۆڵێتەوە، یان ئەو زانستەیە کە پەیوەندی لۆجیکی و کارلێکی نێوان دامەزراوە ئابوورییەکان و ئەو دامەزراوە بونیادییانەی بونیاتی کۆمەڵایەتییان لێ پێک دێت. لە بەشی یەکەمی ئەم کتێبەدا بە درێژی شرۆڤە و شیکاری ئەو پێناسانەمان کرد، چەندین نموونەمان هێنایەوە کە بۆ خوێنەری ڕوونەکاتەوە. بەڵام کۆمەڵناسی پێناسەی زۆرە و لێکدی جیاوازن. هەر زانایەکی کۆمەڵایەتی کۆمەڵناسی بەو ڕێگەیەی لە بابەتەکەی ئەڕوانێت و لێی تێئەگات و لایەنە بابەتی و خودییەکانی وەرەگرێت، کۆمەڵناسی لای پرۆفیسۆر مۆریس گینزبێرگ ئەو زانستەیە کە لە سروشتی پەیوەندی کۆمەڵایەتی و هۆکار و دەرەنجامەکانی ئەکۆڵێتەوە. بەڵام ماکس ڤیبەر کۆمەڵناسی پێناسە ئەکا بەو زانستەی کە ڕەفتاری کۆمەڵایەتی تێئەگات و شرۆڤەی ئەکات. وەلێ ئیبن خەلدون کۆمەڵناسی بەو زانستە پێناسە ئەکا کە لە ڕواڵەت و پۆلینی بونیادی مرۆیی وەک بونیادی سیاسی، بونیادی ئابووری، بونیادی خێزانی، بونیادی ئایینی و بونیادی کولتووری و هەتا دوایی ئەکۆڵێتەوە. مەبەستی ئیبن خەلدون لە بونیادی مرۆیی ئەو سیستەم و دیسپلینی ڕەفتار و ئیتیک و ڕەوتە کۆمەڵایەتی و شارستانیانەیە کە چالاکی و وەزیفەی ئامرازەکانی کۆمەڵگە دیارییەکات و لێوەی ئەتوانرێ پێداویستیەکانی تاک و کۆمەڵ تێر بکات و ئامانج و خواستەکانیان بەدی بهێنێت. وەلێ پرۆفیسۆر جۆرج زێمێڵ کۆمەڵناسی بەو زانستە پێناسە ئەکا کە لە بونیاد و وەزیفەی ئەو کۆمەڵە کۆمەڵایەتیانە ئەکۆڵێتەوە کە کۆمەڵگەیان لێ پێک دێت. لە دواییشدا بهۆس کۆمەڵناسی پێناسە ئەکا بەو زانستەی کە سروشتی کۆمەڵگە لە حاڵەتی جێگیری و لە حاڵەتی گواستنەوە و داینامیکیەتی ئەکۆڵێتەوە. دوای پێناسەکردنی هەردوو زانستەکە و زانینی ئەو بابەتانەی هەر یەک بە پێی پسپۆڕی و شارەزاییان لە لێکۆڵینەوە و توێژینەوەدا پێداگیری لەسەرەکەن، یەکەمجار پێویستە ڕووی جیاوازی و لێکچوونی نێوان کۆمەڵناسی ئابووری و کۆمەڵناسی بزانین، پاشان لێکۆڵینەوە و شرۆڤەی ئەوە بکەین کە هەر زانستە و چی بەویتر ئەبەخشێت. ئەکرێ جیاوازیە بنەڕەتیەکانی نێوان کۆمەڵناسی ئابووری و کۆمەڵناسی لە سێ خاڵی بنەڕەتیدا ڕیز بکەین. یەک. کۆمەڵناسی ئابووری بایەخ بە لێکۆڵینەوەی کۆمەڵایەتیانەی دامەزراوە ئابووریەکان ئەدات، وەک کارگە و کێڵگە و کۆمپانیا و بانک و هەتا دوایی. باس لە بونیاد و وەزیفەکانی ئەو دامەزراوانە و پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان و سیستەمی دەسەڵات و ئەو شکۆیەی دامەزراوەکان پشتی پێیەبەستن ئەکات. لە کاتێکدا کۆمەڵناسی لە هەموو دامەزراوەکانی کۆمەڵگە ئەکۆڵێتەوە، وەک دامەزراوەی ئاینی، ئابووری، سیاسی، پەروەردەیی، سەربازی و خێزانی، باس لە بونیاد و وەزیفە و پەیوەندیەکان لە هەردوو سیستەمی شکۆ و دەسەڵات دەکات. دوو. بواری کۆمەڵناسی لە بواری کۆمەڵناسی ئابووری فراوانترە. کۆمەڵناسی لە تەواوی کۆمەڵگە ئەکۆڵێتەوە، لە پەیوەندی تاک بە کۆمەڵ و پەیوەندی کۆمەڵ بە کۆمەڵگە، لە دیاردەکانی جێگیری و داینامیکی و داب و نەریت و بەها و پەیوەندییان بە سروشتی ئەو سیستەمە کۆمەڵایەتیەی تێیدان ئەکۆڵێتەوە. وەلێ کۆمەڵناسی ئابووری تەنیا لە ڕەگ و ڕیشەی کۆمەڵایەتی دیاردە ئابوورییەکان و کاریگەری دیاردە ئابوورییەکان لەسەر بونیادی کۆمەڵایەتی ئەکۆڵێتەوە. هەروەها لە پەیوەندی دامەزراوە ئابوورییەکان بە دامەزراوە بونیادییەکانی تر لە ڕووی کردار و پەرچەکرداری نێوان ئەو دامەزراوانە ئەکۆڵێتەوە. بە تایبەتی کاتێک کۆمەڵناسی ئابووری دامەزراوە ئابوورییەکان بە هۆکاری سەربەخۆ و بنەڕەت دائەنێت و دامەزراوەکانی تر بە هۆکاری یارمەتیدەر دائەنێت و لەژێر کاریگەری هۆکاری ئابووریدان. سێ. کۆمەڵناسی لە ڕووی دامەزراندن و پێکهێنانەوە پێش کۆمەڵناسی ئابوورییە. کۆمەڵناسی لە سەدەی پازدەیەم دەرکەوتووە، کاتێک ئیبن خەلدوون کتێبی المقدمە ی دانا کە بە یەک لە دانراوە سەرەکییەکانی کۆمەڵناسی دانرێت. هەروەها کۆمەڵناسی لە زانستە کۆمەڵایەتییەکانی تری وەک مێژوو، فەلسەفە، جوگرافیا، ئانثرۆپۆڵۆجیا و زانستی لۆجیک جیابووەوە و لە سەدەی 18 و نۆزدەیەمدا سەربەخۆیی و پێگەی دیاری خۆی بەدەستهێنا. کاتێک هەریەک لە ئۆگەست کۆنتی فرەنسی و هێربێرت سپێنسەری ئینگلیزی هەوڵی زۆریان دا تاوەکو کۆمەڵناسی لە زانستە کۆمەڵایەتیەکانی تر جیابکەنەوە و پەرە بە میتۆدە زانستیەکەی بدەن و بیگۆڕن بۆ پسپۆڕیەکی بابەتیانە و بایەخ بە لێکۆڵینەوەی لایەنە ڕەفتاری و دامەزراویەکانی مرۆڤ و کۆمەڵگە بدات. بەڵام کۆمەڵناسی ئابووری لە نیوەی یەکەمی سەدەی بیستەم دەرکەوت، ئەویش دوای ئاڵۆزبوون و تێهەڵکێشبوونی ژیانی کۆمەڵایەتی و ئابووری و دوای ئەوەی دیاردە ئابوورییەکان کەوتنە ژێر کاریگەری هۆکارە کۆمەڵایەتییەکان و دیاردە کۆمەڵایەتییەکانیش کەوتنە ژێر کاریگەری هۆکارە ئابووری و مادییەکانەوە. کۆنی کۆمەڵناسی بە بەراورد بە کۆمەڵناسی ئابووری، کۆمەڵناسی پێگەیشتوو و گەشەکردووتر و لە کۆمەڵناسی ئابووری ئەکات و توانایەکی بێ سنووری لە شیکردنەوەی دیاردە کۆمەڵایەتی و ڕەفتارەکاندا ئەبێ. وەلێ ئەکرێ لایەنی لێکچووی نێوان کۆمەڵناسی و کۆمەڵناسی ئابووری بە سێ خاڵی سەرەکی دیاری بکەین. یەک. هەریەک لە کۆمەڵناسی و کۆمەڵناسی ئابووری هەمان چەمک و زاراوەی زانستی وەک دەسەڵات، هێز، ڕۆڵ، دامەزراوە، وەزیفە، بونیاد، سیستەم، گۆڕین، گەشە و پێشکەوتن، شکۆ، هاوسەنگی و ناهاوسەنگی، هاوکاری و کێبڕکێ، پەیوەندی، ڕەفتار، کۆمەڵی ڕەسمی و کۆمەڵی غەیر ڕەسمی هەتا دوایی بەکارئەهێنن. هەروەها هەردوو زانستەکە پشت بە تیۆر و یاسای کۆمەڵایەتی و ئابووری هاوبەش ئەبەستن. کۆمەڵناسی تیۆری ڕۆڵ لە شیکردنەوەی ڕەفتاری ئابووری و کۆمەڵایەتی کرێکار بەکارئەهێنێ. کۆمەڵناسی ئابووری هەمان تیۆر لە لێکۆڵینەوەی هاوسەنگی نێوان ئەرک و مافە ئابوورییەکانی کرێکار و کاریگەرییەکانی لەسەر ئاستی بەرهەمداری و بەدیهێنانی پەیوەندییەکی دروستی مرۆیی لە نێوان کرێکاران و ئیدارەی پیشەسازیدا بەکارئەهێنێ. دوو. کۆمەڵناسی و کۆمەڵناسی ئابووری هەمان میتۆدی لێکۆڵینەوەی زانستی لە کۆکردنەوەی داتا و زانیاری تایبەت بە پسپۆڕیەکانیان بەکارئەهێنن. هەردوو زانستەکە ڕێگەی مێژوویی و ڕێگەی بەراوردکاری و ڕێگەی ئەزموونگەرایی و ڕێگەی بینین و ڕێگەی ڕووپێوی مەیدانی لە کۆکردنەوەی زانیاری و پۆلینکردن و تیۆریزەکردن بەکارەهێنن و لەڕێی ئەوانەوە دیاردە و بینینیەکان شیکارەکەن. سێ. زانای کۆمەڵناسی لێکۆڵینەوە لە هەندێک بابەت دەکا. کە کۆمەڵناسی ئابووری بایەخیان پێدات، وەک لێکۆڵینەوە لە ڕۆڵی تایبەتیکردن و دابەشکردنی کاری خێزان لە ئاستی گوزەرانی خێزاندا، یان لێکۆڵینەوە لە ڕۆڵی داب و نەریت و بەها کۆمەڵایەتییەکان لە سروشتی بەکاربردن یان بەرهەمهێناندا. ڕەنگە زانای کۆمەڵناسی ئابووری لێکۆڵینەوە لە هەندێک بابەت بکا کە کۆمەڵناسی بایەخیان پێ ئەدات، وەک لێکۆڵینەوە لە ڕۆڵی پیشەسازیکردن لە جێگیریی خێزان یان لێکۆڵینەوە لە کاریگەری کاری ژنان لە دەرەوەی ماڵ لەسەر پێگە کۆمەڵایەتییەکەی. کەواتە ئەو دوو زانستە لەو بابەتانەی لێیان دەکۆڵنەوە و بایەخیان پێ ئەدەن لێکەچن. وەلێ بایەخی هەر زانستێک بۆ ئەویتر ناکرێ لەم لێکۆڵینەوە شرۆڤەکارییەدا پشتگوێ بخرێت. کۆمەڵناسی بە کۆمەڵناسی ئابووری ئەبەخشێت و لێشی وەرەگرێت، ئەویتریش لە کۆمەڵناسی وەرەگرێت و پێیەبەخشێت. لەبەرئەوە پەیوەندی نێوان ئەو دوو زانستە پەیوەندییەکی توندوتۆڵە و هیچ کامیان ناتوانن دەستبەرداری ئەویتریان بن. بۆ نموونە، کۆمەڵناسی هەموو ئەو ڕاستی و زانیاریانە بە کۆمەڵناسی ئابووری ئەدات کە شرۆڤەی دیاردەی خاو و خلیچکی لە کارکردن یان شرۆڤەی دابەزین یان نزمبوونی ئاستی بەرهەمداری ئەکات. ئەو ڕاستی و زانیاریانە لەسەر سروشت و بەها و ئەو پێوەرانەیە کە کرێکاران بڕوایان پێی هەیە. ئەو هەلومەرجە کۆمەڵایەتیەی کە کرێکاران تێیدا ئەژین. سروشتی ئەو پەیوەندیە کۆمەڵایەتیەی کرێکاران بە خاوەنکار یان ئیدارەی پیشەسازییەوە پەیوەست دەکات. هۆشیاری کولتووری و سیاسی کرێکاران، ئەو کێشە مرۆییانەی کرێکاران لە ناو کار و دەرەوەی کاردا ڕووبەڕوویان ئەبێتەوە، خوێندن و ڕاهێنانی کرێکاران لەسەر ئەو کارەی لە دامەزراوە بەرهەمدارییەکە ئەنجامی ئەدەن. ئەو یاسایانەی کار کە کرێکاران ملکەچیان ئەبن. ئەم جۆرە زانیاریانەی کە زانای کۆمەڵناسی بە کۆمەڵناسی ئابووری ئەدات ئاسانکاری بۆ دووەم ئەکات تا بتوانێ دیاردەی دابەزینی بەرهەمداری شرۆڤە بکات. بەڵام بایەخی کۆمەڵناسی ئابووری بۆ کۆمەڵناسی لەوەدا خۆی لە ڕاستی و زانیاریە گرنگەکاندا ئەبینێتەوە کە بە زانایانی کۆمەڵناسی ئەبەخشێت و یارمەتیان ئەدات لە شرۆڤە و تێگەیشتنی ئەو بابەتانەی کە لێکۆڵینەوە و توێژینەوەی لەسەرەکەن و پسپۆڕییان لێی هەیە. بۆ نموونە، کۆمەڵناسی ئابووری یارمەتی کۆمەڵناسی ئەدات لە زانینی پاڵنەرە ڕاستەقینەکانی ڕەفتاری کۆمەڵایەتی تاک و کۆمەڵەکان. کاتێک فەرمانبەرێک ناتوانێ بە شێوەیەکی باش کارەکانی بەڕێوە ببات و پابەندی کاتەکانی دیاریکراوی دەوامکردنی نابێت و ڕێزی بەڕێوەبەری بەرپرسی فەرمانگەکەی ناگرێت و پەیوەندییەکی باش لەگەڵ فەرمانبەرەکانی دامەزراوە ئیدارییەکەیدا دروست ناکات، ڕەنگە ئەو شێوازە نەرێنییەی مومارەسەکانی لە کەمی ئەو مووچەیەوە بێ کە فەرمانبەرەکە وەریەگرێت. هەروەها لە نەبوونی پاداشتی مادی کە بەرپرسان وەریەگرن. لەبەرئەوە ئەتوانرێت ئەو شێوازە ڕەفتارە نەرێنیانەی بگۆڕدرێت بە زیادکردنی مووچەکەی و ماوە ماوە پاداشتی مادی پێ بدرێت و ڕەوشی ئابووری باشتر ببێ. گرتنەبەری ئەو ڕێوشوێنە ئابووریانە ڕۆڵێکی کارایە بێ لە ڕاکێشانی فەرمانبەر بۆ ئەو کارەی ئەیکات و پابەندی کاتی دیاریکراوی دەوامەکەی ئەبێت و ڕێزی بەڕێوەبەرەکەی ئەگرێت و پەیوەندی باش لەگەڵ فەرمانبەرەکانی تریدا دروست دەکا. بە باشترین شێوازیش کارەکانی جێبەجێ ئەکات. کەواتە کۆمەڵناسی ئابووری ئاسانکاری بۆ زانای کۆمەڵناسی ئەکا بۆ ئەوەی لە هەندێک لە هۆکارەکانی ڕەفتارەکانی مرۆڤ وەک فەرمانبەر بگات. ئەکرێ ئەو هۆکارانە بۆ گۆڕانکاری مادی بگەڕێنەوە کە ئەکرێ زانای کۆمەڵناسی لە کاتی لێکۆڵینەوەی ڕەفتاری گشتی مرۆڤدا لەبەرچاویان بگرێت و دوای تێگەیشتن لە ڕاستی هۆکارەکان ئەتوانێ چارەسەریان بکات. چارەسەرەکەش گونجاندنی مرۆڤ لەگەڵ ئەو کەشە کۆمەڵایەتیەی تێیدا ئەژی، پەیوەندیە مرۆییەکانی لەگەڵ ئەوانی تردا بەهێزتر بکات و بیکاتە کەسێکی کارا و بەرهەمهێن کە وەک یەک دامەزراوە و کۆمەڵگە سوودی لێ ببینێت لەخۆ بگرێت. پەیوەندی کۆمەڵناسی ئابووری بە زانستی ئابووریەوە. ئەکرێ لە واقیع و ڕەهەندەکانی پەیوەندی کارلێکی نێوان. کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری لە میانی پێناسەی هەردوو زانستە هەر یەکەو بە جیا تێبگەین. ئەویش لەبەر ئەوەی کە زانینی مانای هەردوو زانستەکە یارمەتیمان ئەدات ڕووەو لێکچوو جیاوازەکانی نێوانیان دەربخەین و بەدوایدا لەو پەیوەندییە دوولایەنییەی ئەو دوو زانستە، کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری بە یەکەوە پەیوەست دەکات، بکۆڵینەوە. کۆمەڵناسی ئابووری وەک پێش تۆزێک ڕوونمان کردەوە، زانستی لێکۆڵینەوەی کۆمەڵایەتیانەی تەواوکاری دامەزراوە ئابوورییەکانە بە ئامانجی تێگەیشتنی واقیع و وەزیفەی کۆمەڵایەتی دامەزراوە ئابوورییەکان و ئەو هێزە کۆمەڵایەتیە ناوخۆیی و دەرەکیانەی کاریگەرییان لەسەر ئەو دامەزراوانە هەیە، دوای ئەویش دەرەنجامە کۆمەڵایەتیەکانی لەسەر ئەو کۆمەڵگەی کە ئەو دامەزراوە ئابووریانەی تێدان. بەڵام زانستی ئابووری واتە Economic وەک ئادەم سمیس پێناسەیەکات بەو زانستەی کە تایبەتمەندی لە لێکۆڵینەوەی سروشت و هۆکارەکانی بوونی سامانی نەتەوەکان ئەکات. بەڵام جۆن ستیوارت میل زانستی ئابووری بەو زانستە پێناسەکا کە بایەخ بە زانینی بەرهەمهێنان و دابەشکردنی سامان ئەدات. کەواتە ئادەم سمس جەخت لەسەر بایەخی سامان و ئامرازەکانی گەشەپێکردنی ئەکات کاتێک پێناسەی زانستی ئابووری ئەکات. جۆن ستیوارد میڵیش جەخت لەسەر ڕۆڵی بەرهەمهێنان و دابەشکردن لە بەرزکردنەوەی ئاستی گوزەرانی تاکەکاندا ئەکات. ئەو ڕۆڵە بە گرنگترین وەزیفەکانی زانستی ئابووری دائەنرێت. بەڵام پرۆفیسۆر دیڤنپۆرت پێناسەی ئابووری بەو زانستە ئەکات کە چارەسەری هەموو ئەو دیاردانەی بە نرخەوە پەیوەستن ئەکات. بە جۆرێک هەر کاڵایەک یان خزمەتگوزارییەک نرخێکی دیاریکراوی خۆی هەیە. وەلێ پیکۆ پێناسەی زانستی ئابووری ئەکات بەو زانستەی کە لێکۆڵینەوە لە خۆشگوزەرانی ماددی و مرۆیی ئەکات. ئابووری بۆ ئەو لە ڕێگەکانی زیادکردنی بەرهەمهێنان ئەکۆڵێتەوە کە لە پێناو بەرزکردنی ئاستی گوزەرانی تاکەکاندا کارەکات. لە کاتێکدا ئەلفرێد مارشاڵ زانستی ئابووری بەو زانستە پێناسە ئەکات کە لە ڕووی ئەو کار و پیشەیەی کە تاکەکان ئەنجامی ئەدەن ئەکۆڵێتەوە. مەبەستی مارشاڵ لەم پێناسەیە لێکۆڵینەوەیە لە سامانی مرۆ و ڕێگەکانی وەبەرهێنانی لە پێناو زیادکردنی خۆشگوزەرانی ماددی و مرۆیی ئەو کۆمەڵگەیەی تێیدا دەژی و لەگەڵیدا کارلێکەکات. زانستی ئابووری پێناسەی تریشی هەیە، گرنگترینیان پێناسەی سامسلۆنە کە ئەڵێ، ئەو زانستەیە کە لێکۆڵینەوە لەو هۆکارانە ئەکا کە کاریگەرییان لەسەر قەبارە و دابەشکردن و جێگیری داهاتی نەتەوەیی هەیە. بەڵام پرۆفیسۆر بێنهام پێناسەی ئابووری بەو زانستە ئەکا کە لەو هۆکارانە ئەکۆڵێتەوە کە کاریگەرییان لەسەر کار و ئاستی گوزەرانی کۆمەڵگە هەیە. هی تریش هەیە. زانستی ئابووری پێناسە ئەکات بەو زانستەی کە بایەخ بە سروشتی ڕەفتاری ئابووری دامەزراو لەسەر عەقڵ و حیکمە و دەرکردنی لۆجیکی. بەڵام ئەتوانین لە ناوەرۆکی ئابووری و ئەو بابەتانەی لێکۆڵینەوەیان لەسەرەکات بگەین لە میانی تەماشاکردنی پێڕست و ناوەرۆکی کتێب و دانراوە ئابوورییەکان. ئەو پێڕست و ناوەرۆکانە چەندین بابەت لە خۆوەگرن، گرنگترینیان، بەرهەمهێنان، دابەشکردن، بەکاربردن، داهاتی نەتەوەیی، ئاستی گوزەران، پاشەکەوت، وەبەرهێنان، نەخت، قازانج، بانک، بازرگانی نێودەوڵەتی، زەوی و کرێ، سەرمایە و نرخی سوود و هەتا دوایی. دوای لێکۆڵینەوەی گرنگترین پێناسەکانی کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری، ئەتوانین چوار ڕووی جیاوازی و لێکچووی نێوانیان دەربخەین. دوایەوە ئەتوانین لێکۆڵینەوە لە پەیوەندی هاوبەش و تەواوکاری نێوان ئەو دوو زانستە بکەین، جیاوازیەکانی نێوان کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری لە سێ خاڵی بنەڕەتیدا دیاری بکەین. یەک. کۆمەڵناسی ئابووری ئەو زانستەیە کە لە پاشخانی کۆمەڵایەتی دیاردە ئابووریەکانی وەک بەرهەمهێنان ئەکۆڵێتەوە. لە هەمان کاتدا لە دەرەنجامی دیاردە ئابوورییەکان لەسەر کۆمەڵگە ئەکۆڵێتەوە. وەلێ زانستی ئابووری لێکۆڵینەوەیەکی پەتی ئابووریانەیە لە دیاردە ئابوورییەکانی وەک بەرهەمهێنان و دابەشکردن و بەکاربردن بەدەر لە پاشخان و کاریگەرییە کۆمەڵایەتییەکانی لەسەر تاک و کۆمەڵ و کۆمەڵگە. زانستی ئابووری لە لێکۆڵینەوەی لەسەر پرۆسەی بەرهەمهێنان، لە پەیوەندی نێوان هۆکاری سروشت و هەردوو هۆکاری سەرمایە و کار و مەدخەلات و مەخرەجاتی مادی بەرهەمهێنان ئەکۆڵێتەوە. وێڕای بایەخدانی بە پەیوەندی نێوان ئاستی نرخەکان و پرۆسەکانی بەرهەمهێنان. چەند نرخی کاڵای بەرهەمهێنراو بەرز بێت، هێندە قەبارەی بەرهەمهێنان گەورە ئەبێ. چەند نرخی کاڵای بەرهەمهێنراو نزم بێت، هێندە قەبارەی بەرهەمهێنان بچووک ئەبێت. لە کاتێکدا کۆمەڵناسی ئابووری بایەخ بە پاشخانی کۆمەڵایەتی بەرهەمهێنانی ئابووری و کاریگەری ئەمەی دوایی لەسەر بونیادی کۆمەڵایەتی ئەدات. دوو. زانستی ئابووری لە ڕووی مێژووییەوە لە کۆمەڵناسی ئابووری کۆنترە. زانستی ئابووری لە سەدەی شازدەیەمەوە دەرکەوتووە. لە هەردوو سەدەی حەڤدەیەم و هەژدەیەمدا گەشە و نەشونمای کرد، بە تایبەتی دوای بزاوتی سەردەمی ڕێنسانس و بوژانەوەی زانستە کۆنەکان و دۆزینەوە جوگرافییەکان و ئەو شۆڕشە کشتوکاڵی و پیشەسازییەی لەو ماوەیەدا ئەوروپای گرتەوە. بەڵام کۆمەڵناسی ئابووری وەک لە باسی پێشوودا ڕوونمان کردەوە لە نیوەی یەکەمی سەدەی بیستەم دەرکەوتووە. کاتێک زانستی ئابووری لە ڕووی مێژووییەوە لە کۆمەڵناسی ئابووری کۆنترە، ئەوا ماددەکانی تۆکمەتر و باشترن لە ماددەکانی کۆمەڵناسی ئابووری. وێڕای توانای زانستی ئابووری لەسەر شرۆڤەکردنی هەموو دیاردە و گیروگرفتەکانی پەیوەست بە بواری لێکۆڵینەوەی تایبەت بە خۆی. لە کاتێکدا هێشتا کۆمەڵناسی ئابووری زانستێکی هونەرییە و توانای شرۆڤە و شیکاری تەواوی دیاردە و پرۆسە تایبەتمەندەکانی بواری لێکۆڵینەوە و زانستی خۆی نییە. سێ. زانستی ئابووری دەرەنجامی کۆنی مێژووەکەی و گەڵاڵەبوون و تەواوکاری بابەتەکانی بۆ دوو بەشی بنەڕەتی دابەش بووە، ئەوانیش ئابووری تیۆری و ئابووری پراکتیکین. ئابووری تیۆری بایەخ بە دۆزینەوەی تیۆر و یاسا نوێیەکانی ئابووری ئەدات و یارمەتی کەڵەکەکردنی مەعریفەی پەتی ئابووری ئەدات. لە کاتێکدا ئابووریی پراکتیکی بایەخ بە بەکارهێنانی تیۆری ئابووری ئەدات بۆ چارەسەرکردنی ئەو کێشە ئابووریانەی هەن و مرۆڤ و کۆمەڵگە وەک یەک بە دەستیانەوە ئەناڵێنن. بەڵام کۆمەڵناسی ئابووری بەهۆی نوێبوونی بابەتەکانی و تەواونەبوونی تیۆر و یاسا زانستییەکانی تەنیا بە لایەنی تیۆرییەوە پەیوەستە. بەڵام لایەنی پراکتیکییەکەی لاوازە و هێشتا نە گەشەی کردووە و نە پەرەیشی سەندووە. لەگەڵ ئەو جیاوازییانەی لە نێوان ئەو دوو زانستەدا هەن، بەڵام لێکچوونی زۆریش لە نێوانیاندا هەیە، گرنگترینیان ئەمانەی خوارەوەیە. یەک. کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری هەمان زاراوە و چەمکی زانستی لە زۆربەی ئەو تیۆر و یاسایانەی بایەخیان پێیەدەن بەکارئەهێنن. هەردوو زانستەکە چەمکەکانی بەرهەمهێنان، دابەشکردن، بەکاربردن، بەها و کەڵک، خستنەڕوو و خواست، ڕێکخستن، قازانج، نەخت، بازرگانی نێودەوڵەتی، پاشکەوت، وەبەرهێنان، بەکارهێنان، تێکڕای داهاتی تاک، ئاستی گوزەران و کۆی داهاتی نەتەوەیی هەتا دوایی بەکارئەهێنن. لەم چەمک و زاراوانەوە پسپۆڕانی کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری گریمانە و تیۆر و یاسا پەیوەندیدارەکانی هەردوو پسپۆڕییەکە بنیات دەنێن. دوو. کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری هەمان میتۆد لە کۆکردنەوەی ڕاستی و داتا و پۆلینکردن و تیۆریزەکردن بەکارئەهێنن. ئەو مێتۆدانەی ئەو دوو زانستە بەکاریئەهێنن مێتۆدی مێژوویی و مێتۆدی بەراوردکاری و مێتۆدی بینین و مێتۆدی ڕووپێوی مەیدانین. ئەگەر ئەم مێتۆدانە نەبوونایە ئەم دوو زانستە نەیانەتوانی لە سەردەم و ماوە مێژوویە جیاوازەکاندا دەربکەون و گەشە بکەن و پەرە بسێنن. میتۆدی ڕێپێوی مەیدانی کە هەردوو زانستەکە لە لێکۆڵینەوەکانیاندا پشتی پێیەبەستن، گرتنەبەری ئەم حەوت قۆناغەی خوارەوەمان بەسەردا ئەسەپێنن، ئەوانیش ئەمانەن. یەک. دیاریکردنی بابەت و کێشەی لێکۆڵینەوە. دوو. دیزاینکردنی سامپڵی ئامار. سێ. دیزاینکردنی فۆرمی ڕووپێوی. چوار. ئەنجامدانی چاوپێکەوتنی ڕەسمی و غەیرە ڕەسمی. پێنج. تەبیوبکردنی داتا مەیدانیەکان. شەش. شیکاری ئاماری. حەوت. نووسینی ڕاپۆرت یان لێکۆڵینەوە یان تێز. سێ. لێکچوونێکی گەورە لەنێوان بابەتەکانی کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووریدا هەیە. هەردوو زانستەکە لە بەکاربردنی ڕواڵەتکاری، ئاستی گوزەران، پاشەکەوت، وەبەرهێنان، بەرهەمهێنان، دابەشکردن، بازرگانی ناوخۆیی و نێودەوڵەتی، کار و کرێ، هەتا دوایی ئەکۆڵنەوە. بەڵام لە ڕوانگەی جیاوازەوە لێکۆڵینەوەکانیان ئەکەن. کۆمەڵناسی ئابووری کاتێک لێکۆڵینەوە لەسەر وەبەرهێنان ئەکات، تەنیا فراوانبوونی وزەی بەرهەمداری لە میانی بەکارهێنانی یەکەکان ناکۆڵێتەوە، بەڵکو لە هۆکاری سەرمایە و هۆکاری کاریش ئەکۆڵێتەوە، وەک ئەوەی زانستی ئابووری ئەیکات. هەروەها لەو هۆکارە کۆمەڵایەتیانەش ئەکۆڵێتەوە کە یارمەتیدەری وەبەرهێنانن، وەک فەراهەمکردنی جێگیریی سیاسی و بوونی بەهای ئەرێنی هاندەری بەرهەمهێنان و زیادبوونی خواست لەسەر کاڵا دەرەنجامی زیادبوونی دانیشتوان هەتا دوایی. هەروەها لە دەرەنجامەکانی وەبەرهێنان لەسەر کۆمەڵگە ئەکۆڵێتەوە، کە خۆی لە خێراکردنی پرۆسەی گواستنەوەی کۆمەڵایەتی، فەراهەمکردنی کاڵا لە بازاڕ و دابەزینی نرخەکان، زیادبوونی خواست لەسەریان، زیادبوونی خۆشگوزەرانی مادی و کۆمەڵایەتی لە کۆمەڵگە، باشبوونی پەروەردە و خوێندن، دامەزراندنی خزمەتگوزاری هەمەلایەنی کۆمەڵایەتی بۆ خزمەتکردنی تاک و کۆمەڵ و کۆمەڵگە، هەتا دوایی ئەبینێتەوە. بەڵام پرۆسەی وەرگرتن و بەخشین و ئاڵوگۆڕی هاوبەشی نێوان کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری پێویستە لەم باسەدا لێکۆڵینەوەی لەسەر بکەین. کۆمەڵناسی ئابووری چۆن لە زانستی ئابووری وەرەگرێت، ئاواش پێی ئەبەخشێت. هەروەها زانستی ئابووری چۆن لە کۆمەڵناسی ئابووری وەرەگرێ، ئاواش پێی ئەبەخشێت. کۆمەڵناسی ئابووری یارمەتی زانستی ئابووری ئەدات لە زانینی ڕەگ و ڕیشە کۆمەڵایەتییەکانی ئەو دیاردە و پرۆسە ئابووریانەی زانا ئابوورییەکان پسپۆڕییان لێی هەیە. لە هەمان کاتیشدا زانیاری لەسەر ئەو هۆکارانەی بوونەتە هۆی کەوتنەوەی کاریگەرییە کۆمەڵایەتییە نزیک و دوورەکانی هەموو ئەو دیاردە و گۆڕانکارییە ئابووریانەی کۆمەڵگە بە خۆیەوە ئەیانبینێت بە زانای ئابووری ئەدات. زانای کۆمەڵناسی ئابووری ئەتوانێ زانیاری گرنگ لەسەر پیشەسازیکردن بە زانستی ئابووری بدات. کاتێک زانستی ئابووری ئەیەوێت وەک دیاردەیەکی کۆمەڵگەیی لێکۆڵینەوە لە پیشەسازیکردن بکا. زانای کۆمەڵناسی ئابووری ئەتوانێ ڕەگ و ڕیشەی کۆمەڵایەتی پیشەسازیکردن تا بە سیستەمی سیاسی کۆمەڵگە ئەگات و ئەو پاشخانە شارستانیەی سیستەمی کۆمەڵایەتی و سروشتی ئەو بەها و پێوەرانەی کە نەوەکانی کۆمەڵگە هەیانە ڕوون بکاتەوە. لە لایەکی ترەوە ئایا ئەو پیشەسازییە پشت دەبەستێ یان نابەستێ بە سیستەمی دابەشکردنی کار و بڵاوبوونەوەی پەروەردە و خوێندن لە نێوان تاک و کۆمەڵەکان و ئاستی ئازادبوونی ژنان و هاوبەشیکردنی لەگەڵ پیاوان لە ئەرکەکانی بەرهەمداری و کۆمەڵگەییدا. هەروەها زانای کۆمەڵناسی ئابووری ئەتوانێت کاریگەرییە کۆمەڵایەتیە ئەرێنی و نەرێنییەکانی پیشەسازی دیاری بکا تاوەکو ئابووریناس تێی بگات و بەپێی ڕواڵەت و ڕەوتەکەی مامەڵەی لەگەڵدا بکا ئەویش لەبەرئەوەی زۆربەی دەرەنجامە مادیەکانی پیشەسازی دەرەنجامی ئەرێنین لە کاتێکدا زۆربەی دەرەنجامە کۆمەڵایەتیەکان و بەهاکانی پیشەسازی دەرەنجامی نەرێنین وەک زاناکانی کۆمەڵناسی پیشەسازی باسی ئەکەن. وەلێ بایەخی زانستی ئابووری بۆ کۆمەڵناسی ئابووری خۆی لەو ڕاستی و زانیاریە زۆرانەی لەمەڕ میکانیزم و پێکهاتەکانی سیستەمی ئابووری و وەزیفە سەرەکیەکانی و ئەو هێز و گۆڕانکاریە مادیانەی کاریگەریان لەسەر ئەو سیستەمە هەیە ئەبینێتەوە. کە زانستی ئابووری بە کۆمەڵناسی ئابووری ئەدات. زانستی ئابووری ڕاستی گرنگ سەبارەت بە تیۆری بەها و تیۆری بەرهەمهێنان و تیۆری دابەشکردن و تیۆری نەخت و پاشەکەوت و وەبەرهێنان بە کۆمەڵناسی ئابووری بدات. ئەو تیۆرانە یارمەتی کۆمەڵناسی ئابووری ئەدەن بۆ ئەوەی لە واقیعی ئابووری بگات و دەرک بە پێکهاتە و ڕواڵەتە بنەڕەتییەکانی بکا. لە سایەی ئەم تێگەیشتن و مەعریفە ئابوورییەوە، کۆمەڵناسی ئابووری تیۆرە کۆمەڵایەتی و شێوازە سۆسیۆلۆجییەکەی بۆ شرۆڤەکردنی کۆمەڵایەتی عەقڵانی دیاردە و گۆڕانکارییە ئابوورییەکان دابڕێژێتەوە. ئەگەر بەکارهێنانی تەواوکار واتە Full Employment. وەک دیاردەیەکی ئابووری وەربگرین، ئەبینین کە ئابووریناس لە ڕووی چەمک و ئەو هێزە ئابووریانەی کاریگەرییان لەسەر هەیە و ڕۆڵی لە ئابووری نیشتیمانیدا بایەخ بەم دیاردەیە ئەدات. وەک ئەم زانیاریانە ئەکرێ ئابووریناس بە زانای کۆمەڵناسی ئابووری بدا بۆ ئەوەی لە لێکۆڵینەوەی ناوەرۆک و ڕەهەندە کۆمەڵایەتیەکانی بەکارهێنانی تەواوکاردا سوودی لێ ببینێ کە ئەم خاڵانەی خوارەوە بەدی بهێنێ. یەک. ڕزگارکردنی خێزان و کۆمەڵگە لە بێکاری. دوو. لە کاتی بەدیهێنانی یەکسانی لە نێوان ئەو کارە ڕەخساوانەی بۆ کۆمەڵگە و ژمارەی ئەوانەی ئارەزووی کارکردنیان هەیە فەراهەم ئەکرێت، ئەبێ کرێ بەرز بێتەوە، ئەو بەرزبوونەش ئاستی گوزەران و کۆمەڵایەتیان باشەکات. سێ. ڕزگاربوون لە بێکاری زۆربەی کات دابەزینی تێکڕای تاوانکاری لێیەکەوێتەوە. چوار. خەرجییەکانی پرۆژەکانی خزمەتگوزاری کۆمەڵایەتی و خۆشگوزەرانی کۆمەڵایەتی کەمەبێتەوە. پێنج. بەکارهێنانی تەواوکار خۆشگوزەرانی مادی لێکەوێتەوە، ئەوەش ئەبێتە هۆی زیادبوونی ڕێژەی لەدایکبوون، بەتایبەتی لە دەوڵەتانی گەشندە، ئەمیش زیادبوونی ژمارەی دانیشتوانی لێکەوێتەوە. کەواتە پەیوەندییەکی تۆکمە لە نێوان کۆمەڵناسی ئابووری و زانستی ئابووری لە لایەک و لە لایەکی تریشەوە لە نێوان کۆمەڵناسی ئابووری و کۆمەڵناسیدا هەیە. هەر زانستە بە زانستەکەی تر ئەبەخشێت و لێشی وەرەگرێت. لەبەرئەوە هیچ کام لەم زانستانە ناتوانن خۆیان دابڕن و سەربەخۆیی لە زانستەکانی وەربگرن تاوەکو ئەو ئاستە بەرزەی تەواوکاری و تێهەڵکێش لە نێوانیاندا هەبێت. بەشی سێیەم، زاناکانی کۆمەڵناسی ئابووری. پێشەکی بەرایی. ناتوانین لە سروشتی کۆمەڵناسی ئابووری وەک بابەتێکی هونەری کە لەم دواییەدا لە کۆمەڵناسی جیابووەوە تێبگەین و دەرکی پێ بکەین بەبێ زانین و دەستنیشانکردنی زاناکانی کۆمەڵناسی ئابووری و خوێندنەوەی تیۆرە کۆمەڵایەتی و ئابوورییەکانیان و ڕۆڵیان لە بوژانەوە و گەڵاڵەکردنی بابەتەکە و دواتریش تێگەیشتن لەو هەلومەرجەی هانیان دا تاوەکو پسپۆڕی لە کۆمەڵناسی ئابووری وەربگرن. دوای ئەوەی سەرەتای ژیانی ئەکادیمی خۆیان پسپۆڕییان لە کۆمەڵناسی یان زانستی ئابووری وەرگرتبوو. چەند زانایەکی کۆمەڵناسی ئابووری هەن، لە سەرووی هەموویانەوە کارل مارکس، ئەمیل دۆرکهایم و ئیبن خەلدوون، کە شیکردنەوەیەکی مادییان بۆ مێژوو و بونیادی کۆمەڵایەتی کرد. یان لانیکەم شرۆڤەیەکی ئابوورییانەیان بۆ دامەزراوە کۆمەڵایەتی و ئەو سیستەم و دیسپلینەی هەیەتی کرد، کە ڕۆڵی هۆکارە ئابوورییەکانیان لە پەیوەندییە کۆمەڵایەتییەکان و ڕەفتاری مرۆیی و ئەو دیسپلینە شەرعی و یاساییانەی ڕێکخراو و کۆمەڵە کۆمەڵایەتییەکان لەسەری بەڕێوەچن لەبەرچاو گرت. لە لایەکی ترەوە چەند زانایەکی کۆمەڵناسی ئابووری هەن شرۆڤەیەکی کۆمەڵایەتیانەی دیاردە و پرۆسە ئابوورییەکانیان کردووە، وەک ماکس ڤیبەر و پاریتۆ و سۆمپارت. ماکس ڤیبەر لە کتێبی ئیتیکی پرۆتستەنتی و گیانی سەرمایەداریدا ئاماژەی بۆ ئەوە کرد کە سەرمایەداری سیستەمێکی ئابوورییە و پێداگیریی لەسەر بەها ئایینییە پرۆتستەنتی و کاڵڤینییەکان کردووە، لە کاتێکا باریتۆ بڕوای ئابووری بە ئاراستەی لێکۆڵینەوە لە کۆمەڵناسی بەجێهێشت بۆ زانینی ئەو پاڵنەر و هۆکارە ڕاستەقینانەی کە لە پشت ڕەفتاری ئابوورییەوەن لە کۆمەڵگە. وەک پاریتۆ باسیەکا زۆربەیان پاڵنەر و هۆکاری کۆمەڵایەتی و نموونەیی و نرخ و بەهایان هەیە. وەلێ سۆمپارت لەو بڕوایەدایە کە ڕەفتاری ئابووری هەر کۆمەڵگەیەک پشت بە گیانی نموونەیی و ئێتیکی باوی ئەو کۆمەڵگەیە و ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەر ڕەفتار و پەیوەندی نێوان تاک و کۆمەڵەکانی هەیە ئەبەستێت. ژمارەیەکی زۆری زانای کۆمەڵناسی ئابووری هەن، ناتوانین لەم بەشەدا باسی ئەو زێدە هزری و تیۆرییەی هەموویان بکەین. لەبەر ئەوە دیارترین و کاریگەرترینیانمان لە مێژووی هزری کۆمەڵایەتی و ئابووریدا هەڵبژاردووە. ئەو زانا کۆمەڵناسی ئابووریانەی ئەم بەشەیان بۆ تەرخان کراوە تاوەکو لێکۆڵینەوە لە تێگەیشتن لە تێزە تیۆری و مێتۆدییەکانیان بکات، ئەوانیش، یەکەم، ئیبن خەلدون. 1332 تا 1406. دوو، کارل مارکس، 1818 تا 1883. سێ، ماکس ڤیبەر، 1864 تا 1920. چوار، ئەمیل دۆرکهایم، 1858 تا 1917. پێنج، پاریتۆ، 1848 تا 1923. شەش، سۆرشتاین ڤێبڵن، 1857 تا 1929. بۆ زانین، لێکۆڵینەوەکانمان لەسەر زانایانی کۆمەڵناسی ئابووری خستنەڕووی مێژووی ژیانیان و ناودارترین تیۆرە ئابووری و کۆمەڵایەتیەکانیان و ئەو زێدە هزریە کە پێشکەشی کۆمەڵناسی ئابووریان کردووە بەشداری لە نەشونماکردن و گەڵاڵەکردن و بڵاوبوونەوەیدا کردووە. یەک. ئیبن خەلدون، 1322 تا 1406. ئیبن خەلدون لە ساڵی 1332 لە شاری تونس لەدایک بووە، سەر بە خێزانێکی دەوڵەمەندی عەرەبییە کە بنەچەکەی بۆ حەزرەمەوت ئەگەڕێتەوە. ئیبن خەلدون لە زانکۆی تونس ژمارەیەک زانستی خوێندووە، وەک ئاین و شەریعە و فەلسەفە و زانستی سروشتی و ئەدەب و لە هەموو ئەو خوێندنانەدا دەرکەوتووە. دوای تەواوکردنی خوێندنی، بەهۆی ناجێگیری ڕەوشی سیاسی تونسەوە ژیانێکی ناجێگیری بەسەربردووە، وەک زۆری هێرشکردنە سەر یەکی هۆزەکان و شەڕی نێوان میر و پادشاکان بۆ گرتنە دەستی دەسەڵات. ئیبن خەلدون وەک دیبلۆماتکار و پیاوی دەوڵەت لە خزمەتی خێزانی پادشا کێبڕکێکارەکانی بەدەستگرتنی دەسەڵاتدا کاری کردووە. دوای شکستهێنانی ئەو پیلانگێڕییەی لەگەڵ میر حەفسی بۆ گرتنە دەستی دەسەڵات، دوو ساڵ زیندانی کراوە. دوای گۆڕینی پادشا ئازاد کرا و بۆ ئیسپانیا کۆچی کرد. لەلایەن پادشای غەڕناتەوە پێشوازی لێکرا و بە باڵوێز لە ئیشپیلیە دامەزرا. وەلێ ئەو گەڕایەوە بۆ باکووری ئەفریقیا، لە شاری بیجایە جێگیر بوو، میر ئەوی کردە سەرۆک وەزیران. دوای کوژرانی میر ئیبن خەلدون لە پۆستەکەی دەرکرا. کاری بۆ پتەوکردنی پەیوەندییەکانی لەگەڵ هۆزەکانی باکووری ئەفریقا کرد و بووە سەرۆکی هێزەکانی ئەو هۆزانە. بەڵام بەهۆی دوژمنایەتیکردنی لەلایەن میری بسکەرەوە نەیتوانی شوێنێکی هەستیاری سیاسی بگرێتە دەست. بڕیاریدا لە ژیانی سیاسی و سەربازی بکشێتەوە و خەریکی لێکۆڵینەوە و زانست بێ. لە ماوەی چوار ساڵی گۆشەگیریدا ئیبن خەلدون توانی کتێبی مێژووی جیهان و کتێبی پێشەکی کە بەشێکی گرنگی لەسەر تەئەمول و ئەو عیبرەتەی لەو شکستەی کە دووچاری بووبوو سەرچاوەی گرتبوو. ئیبن خەلدون وڵاتی مەغریبی بۆ قاهیرە بەجێهێشت، لەوێش پەیوەندی لەگەڵ زانایانی ئەو وڵاتە دامەزراند، دوای ماوەیەکی کەمی مانەوەی، بە دادوەری مالیکی دامەزرا و تا مردنی لە ساڵی 1406 لەو کارەیدا بەردەوام بوو. تیۆری کۆمەڵایەتی و ئابووریی ئیبن خەلدون لە کتێبی پێشەکیدا دەرەکەوێ. ئیبن خەلدون پێی وابوو کە کۆمەڵگە دیاردەیەکی سروشتییە، هۆکاری بەرپرسی پێکەوەژیانی هاووڵاتیان لە کۆمەڵگەدا بۆ دوو خاڵی سەرەکی ئەگەڕێتەوە، ئەوانیش. یەک. دەستەبەری ئابووری، التکافل الاقتصادی، کە دابەشکردنی کار پشتیوانی کاریگەرییەکانی ئەکات، ئیبن خەلدون لە کتێبی پێشەکیدا ئەڵێ کەسێک بە تەنیا ناتوانێ پێداویستیەکانی لە خۆراک دابین بکا، لەبەرئەوە ئەبێ هاوکاری ئەوانی تر بکا بۆ ئەوەی قوتی خۆی بەدەست بکەوێت و هەروەها ئەوانیش بتوانن قوتی خۆیان بەدەست بێنن. دوو. پێویستی ئاسایش کە تاکەکان لە هۆزەکان یان لە شارەکاندا کۆئەکاتەوە تاوەکو بتوانن لە بەرامبەر دوژمنکاریدا بەرگری لە خۆیان بکەن. ئیبن خەلدون ڕیزبەندی یەکەم بە تایبەتمەندیە ئابوریەکانی گەلان ئەدات. گەلان لەسەر بنەمای ئەو شێوازی بەرهەمهێنانەی پەیڕەوی ئەکەن ڕیزبەندی ئەکات. ژیانی شارستانی بە پیشە هەمەجۆرەکانیەوە لە پلەی یەکەمدا دائەنێت، دوای ئەویش ئەو جووتیارانەی لە دێهاتەکاندا دەژین و ئەوانەی لە دەشتەکان و لە شاخەکانیشدان، دواینیشیان کۆچەرەکان دێن. ئیبن خەلدون جیاوازی لە نێوان ئەوانەی کاروبارەکانیان بە گا و نەعامە ئەنجامەدەن وەک بەربەر و خەڵقی کرواتیا و تورک و تورکومان و ئەوانەی کاروبارەکانیان بە حوشتر ئەنجامەدەن وەک عەرەب و بەربەر و کوردەکان ئەکات. ئیبن خەلدون بڕوای وابوو کە دەرامەتی سروشتی و کەشوهەوا تا ڕادەیەکی زۆر شێوازی ژیانی ئەو گەلانە دیارییەکات. کاتێک ئیبن خەلدون باسی کاریگەری سیستەمی خۆراک و کەشوهەوا لەسەر تاک و لەسەر کۆمەڵگە ئەکات، بیر و بۆچوونەکانی وای دەرەخات کە پێشەنگی هزری نوێیە کە بیرمەندەکان بە تایبەتی مۆنتسیکۆ پەیڕەوی لێیەکات. تێبینی ئەوەی لەسەر ئەو عەرەبانە هەیە کە لە بیاباندا هاتوچۆوەکەن بەوەی خواردنەکانیان هەر ماستە کە شوێنی گەنمی گرتووە، ڕەنگیان پاکە و لەشولاریان ڕێکە و شێوەیان تەواو و باشە و دوورن لە لادان و بیرتیژن لە مەعریفە و هەستکردندا. ئیبن خەلدون ئەو بێرۆکەیەی دووبارە ئەکاتەوە و دەیکاتە نیمچە پێشەنگی تیۆری مادیەتی مێژوویی. ئەو بە دروستی ئەڵێ، ئەزانم جیاوازی ڕەوشی نەوەکان بۆ جیاوازی شێوازی گوزەرانیان ئەگەڕێتەوە. هەروەها ئەکرێ بەشێکی زۆری فەلسەفە سیاسیەکەی بە ئیعتیباراتی ئابووری شرۆڤە بکرێت. ئەویش کاتێک ئەڵێت، ئەو گەلانەی دەوڵەتی گەورەیان دامەزراندووە و فتوحاتی گەورەیان کردووە، وەک عەرەب و تەتار لە ناوچە بیابانەکاندا ژیاون، وای لێکردوون خاسیەتی سەربازی بەرچاویان هەبێت و دەرفەتەکان ئەقۆزنەوە تاوەکو بەسەر ئەو گەلانەدا بدەن کە زۆر دەوڵەمەندن و لەسەر ژیانی شارنشینی ڕاهاتوون. ئیبن خەلدون بایەخێکی زۆر بە دیاردەی دانیشتوان ئەدات و پەیوەندی نێوان دانیشتوان و سامانی ئابووری ڕوونەکاتەوە. عیباراتی زۆر لە پێشەکیدا هەیە، وامان لێ ئەکات بە لایەنگرانی ئەوانە دایبنێن کە دانیشتوان بە هۆکاری دەوڵەمەندی ئەزانن. ئەو ئەڵێ سەرکەوتنی هەندێک دەوڵەت لە ڕووی بازرگانی و خۆشگوزەرانییەوە بەسەر دەوڵەتانی تردا بۆ زیادبوونی ژمارەی دانیشتوانیان ئەگەڕێتەوە. بەڵام تیۆری ئیبن خەلدون ئەو تیۆرییە نییە کە سامان بە بنەمای زیادبوونی دانیشتوان و نە دانیشتوان بە بنەمای سامان بزانێت. ئەو ئەڵێ کاتێک حکوومەت هانی پیشەسازی ئەدات، ئەوا ئەتوانێ ژمارەی دانیشتوانی وڵات بە ڕێژەیەکی بەرچاو زیاد بکات. ئەو زیادبوونە ئەبێتە هۆکاری زیادبوونی دەستهاتی وڵات. هەروەها ئیبن خەلدون پێی وایە تیۆری پەرەسەندنی مێژوویی ئەکەوێتە ژێر کاریگەری دانیشتوانەوە، بە جۆرێک کە بزاوتی دانیشتوان کاریگەری لەسەر بزاوتی مێژوویی کۆمەڵگە ئەبێ. کاتێک ژمارەی دانیشتوان زیاد دەکات، وڵات دەگاتە ئەوپەڕی، لێرەوە داڕمان و پاشەکشەی دەوڵەت دەست پێیەکا. ئیبن خەلدون نرخ و خواست و خستنەڕوو شرۆڤە ئەکات و یەک بەشی تەواوی بۆ بزاوتی نرخەکانی خۆراک و کاڵای لە شارەکان تەرخان کردووە. ئیبن خەلدون پێیوایە نرخەکان کەوتوونەتە ژێر کاریگەری یاساکانی خواست و خستنەڕووەوە. بۆ زانین نرخ پشت بە نەخت دەبەستن، ئەگەر نەخت بە سنوورداری کاڵاوە زیاد بکا ئەوا نرخ ڕوو لە هەڵکشان ئەکەن. ئەگەر قەبارەی نەخت کەمی کرد و بڕی کاڵا لە بازاڕە بازرگانیەکاندا بە جێگیری مایەوە ئەوا نرخەکان دائەبەزن. بەڵام ئیبن خەلدون شرۆڤەیەکی زانستی پەیوەندی نێوان نرخەکانی هێزەکانی خواست و خستنەڕوو ئەکات. هەڵکشانی خواست لەسەر کاڵا بە جێگیری بڕی خستنەڕووی ئەبێتە هۆکاری هەڵکشانی نرخەکان. لە کاتێکدا زیادبوونی بڕی خستنەڕووی کاڵا بە جێگیری قەبارەی خواست ئەبێتە هۆکاری دابەزینی نرخەکان. ئیبن خەلدون لە سیستەمی ئاوەدانی کۆمەڵگەی کۆڵییەوە، واتە ئەو لقانەی کە بونیادی کۆمەڵگەیان لێ پێکدێ، ئەو سیستەمانە بە جیاوازی ڕووەکانی چالاکی ئاوەدانی جیاواز ئەبن. لەبەر ئەوە ئەبینین بە جیا لە هەر تایەفەیەک ئەکۆڵێتەوە. لە بەشی سێیەمی کتێبی پێشەکی لە دیاردە سیاسییەکانی کۆڵیوەتەوە، لە بەشی پێنجەمیشدا لە دیاردە ئابوورییەکان و لە بەشی شەشەمیشدا لە دیاردە پەروەردەیەکانی کۆڵیوەتەوە. هەروەها هەوڵی داوە ئەو سیستەمانە بە یەکەوە پەیوەست بکات و کار و کاردانەوەی نێوان بەشە سەرەکییەکانیان ڕوون بکردۆتەوە. ئیبن خەلدون لەو بڕوایەدا بوو کە سیستەمە ئابوورییەکان شێوازێکی گرنگی شێوازەکانی هاوکاری مرۆیین. هاوکاری کە پەیوەندی هەیە بە پیشە و کاری وەک پیشەسازی و بازرگانی و کشتوکاڵ، پەیوەندی بە بەرهەمهێنان و دابەشکردن و بەکاربردن و نەخت و بانک و نرخ و ئاستی گوزەران، پەیوەندی بە هاوسەنگی نێوان قەبارەی دانیشتوان و قەبارەی ئەو سامانی ئابوورییەی کۆمەڵگە هەیەتی و توانای کۆمەڵگە لە وەبەرهێنانی ئەو سامانە تاوەکو خزمەتی مرۆڤ و شارستانی پێ بکا. کلۆزیۆ ئەڵێ ئیبن خەلدون بە هزرە ڕوونە ئابوورییەکەی دەرکەوت. ئیبن خەلدون لە سەردەمی ناوەڕاست توانی پرەنسیپەکانی دادپەروەری کۆمەڵایەتی و ئابووری سیاسی پێش ئادەم سمیس و مارکس و باکۆنین بدۆزێتەوە. ئەویش لەبەر ئەوەی وەزیفە ئابوورییەکانی دەوڵەت و ماهیەتی ئەو هێزە سیاسی و تایەفە کۆمەڵایەتیانەی چالاکیە ئابوورییەکان ئەنجامەدەن شرۆڤە کرد. هەروەها لە موڵک و موڵکداری و دابەشکردنی کاری بۆ ئازاد و کرێگرتەی کۆڵییەوە، بەوەی کاری ئازاد سەرچاوەی ڕزق و گوزەرانە. وێڕای ئەوەی لێکۆڵینەوەی لەسەر یاساکانی خواست و خستنەڕوو پەیوەندییان بە نرخ و بە بازاڕی بازرگانییەوە کرد. لەبەر ئەوە کلۆزیۆ بڕوای وابوو کە ئیبن خەلدون ئابووریناسێکی داهێنەر بوو، پرەنسیپەکانی ئابووریی سیاسی بە زیرەکی و داهێنەرانە پراکتیزە کرد. بەر لەوەی لێکۆڵینەوەکانی خۆراوا بە ماوەیەکی درێژ بیزانن. کلۆزیۆ کۆتایی بە لێکۆڵینەوەکەی دێنێت بەو قسەی کە ئەڵێ تیۆرەکانی ئیبن خەلدون لەسەر ژیانی ئاڵۆزی کۆمەڵگە ئەیکاتە پێشەنگی فەیلەسوفەکانی مێژوو، هەروەها تێگەیشتنی لەو ڕۆڵەی کە کار و موڵکایەتی و کرێ ئەیگێڕێت ئەکرێ بیخاتە پێش زانای نوێیەکانی ئابووریەوە. دووەم، کارل مارکس، 1818 تا 1883. کارل مارکس بە گرنگترین زاناکانی کۆمەڵناسی ئابووری ئەڵمانی دانرێت، کە زۆری بەخشییە گەشەکردن و گەڵاڵەکردنی کۆمەڵناسی ئابووری و کردنی بە زانستێک کە ڕواڵەت و شێواز و میتۆد و ئامانجی ڕوون بێت. مارکس لە ساڵی 1818 لە ئەڵمانیا لەدایک بووە و خوێندنی لە زانکۆی جینای ئەڵمانیا تەواو کردووە. دوای دەرچوونی لە زانکۆ و بەدەستهێنانی بڕوانامەی دوکتۆرا، کاری ڕۆژنامەنووسی کردووە و چەندین وتاری سیاسی و ئابووری نووسیوە کە شێوازی شۆڕشگێڕی بەسەریاندا زاڵ بوون. لە میانی ئەو وتارە ڕۆژنامەنووسییانەیەوە داوای گۆڕان و شۆڕش و گۆڕینی سیستەمی حوکمڕانی ئەڵمانیا لە ڕێی هێز و گواستنەوەی دەسەڵاتەکەی بۆ گەل کردووە. بەهۆی ئەو نووسینە شۆڕشگێڕانەیەوە حکوومەتی ئەڵمانیا لە وڵات دەری کردووە، دوای ئەوەی پەنابەرێتی سیاسی وەرگرتووە چۆتە فرەنسا و بەلچیکا. بەڵام هەر زوو ئەو دوو حکوومەتەش دەریان کردووە. کاتێک بە بیروبۆچوونە ڕادیکاڵیەکەیان زانیوە. بەرەو ئینگلتەرا ڕۆیشتووە. لە ساڵی 1851 دوای وەرگرتنی مافی پەنابەرێتی سیاسی چۆتە ئەو وڵاتە و بە درێژایی ژیانی لەوێ ماوەتەوە. لە کتێبخانەی مۆزەخانەی بریتانیا کاری کردووە و بە بەردەوامی یارمەتی لە فریدریک ئەنگڵزی هاوڕێی وەرگرتووە. لە کتێبخانەی مۆزەخانەی بریتانی توانیوێتی زۆربەی کتێبەکانی بنووسێ کە گرنگترینیان کتێبی سەرمایە، کەپیتاڵ بوو کە لە سێ بەش پێکهاتووە. مارکس لە ساڵی 1883 لە لەندەن مردووە، کە لە ژێر کاریگەری مردنی ژن و هەموو مناڵەکانیدا بووە، مردنەکەیشی دوای دانانی بنەما توندوتۆڵەکانی بزووتنەوەی کۆمۆنستی نێودەوڵەتی و ڕێکخراوە حیزبییەکانی هات. مارکس لە ژیانی ئەکادیمی و هزری خۆیدا چەند کتێبێکی بەناوبانگی داناوە کە باس لە لایەنی سیاسی و فەلسەفی و کۆمەڵایەتی کۆمەڵگە ئەکەن و شێوازی زانستی ئابووری بەسەر ئەو کتێبانەدا زاڵە. لەو کتێبانە ڕەخنە لە ئابووری سیاسی، سەرمایە، ئایدۆلۆژیای ئەڵمانی، شۆڕشی سۆسیالستی، مانیفێستی کۆمۆنیست، مارکس لە نووسینی ئەو کتێبە کۆمەڵایەتی و سیاسییەکانیدا کەوتبووە ژێر کاریگەریی بیرمەندە ئابووریناسە ئینگلیزەکانی وەک ئادەم سمیس و دەیڤید ریکاردۆ و جێرمی بێتنام و جۆن ستیوارت میل و ئەلفرێد مارشاڵ. لەوانەوە زۆرێک لەسەر هۆکارەکانی بەرهەمهێنان و هێزەکانی دابەشکردن و بەکاربردن و بەها و زێدەبەها و بازرگانی ناوخۆیی و دەرەکی و نەخت و وەزیفەکانی و پەیوەندی بە جێگیری ئاستی نرخەکان و دیاریکردنی بەهای شتەکان و ئاڵوگۆڕ پێکردنیان فێر بوو. ئەگەر کتێبە ئەکادیمیەکانی مارکسمان خوێندبێتەوە، ئەوا زاڵبوونی شێوازی ئابووری و زاراوە ئابووریەکانی بەسەر ئەو کتێبانەدا ئەبینین. تیایاندا هەمان ئەو تیۆر و هزرە ئابووریانەی کە ئابووریناسانی ئینگلتەرا خستوویانەتە ڕوو بەرجەستە بووە. بەڵام لە قەبارە و بەهانە و خستنەڕوو و ئاراستەکانیدا پێچەوانەی ئەوانە. مارکس داوا ئەکات زەرورەتی گۆڕینی پەیوەندیەکانی بەرهەمهێنان و پەیوەندیەکانی مۆڵکایەتی و کۆتاییهێنان بەو چەوسانەوە و قۆرخکاری و هەژاری و بێبەشبوونە بهێنرێ کە چینی کرێکاران بە دەستیەوە ئەناڵێنێ. گرنگترین ئەو هزرە کۆمەڵایەتی و ئابووریانەی کە پەرەی پێداون بە بواری کۆمەڵناسی ئابووری بەخشیون لە دوو خاڵی سەرەکیدا ئەوانیش، یەک. پەیوەندی نێوان ژێرخان و سەرخانی کۆمەڵگا. مارکس لە یەکەمین ئەو زانا و بیرمەندانە بوون کە پێداگیرییان لەسەر بایەخی مادی لە پێشکەوتنی کۆمەڵگە و بوژانەوەی و لە گۆڕینی هزر و بەها و پێوەر و داب و نەریتدا کردووە. هۆکاری مادی لە هەلومەرجی بەرهەمهێنان و پێدراوەکانی سروشت و توانای مرۆڤ لە بەگەڕخستنیان بۆ بەرژەوەندی و خۆشگوزەرانی ئابووری و کۆمەڵایەتی خۆی بەرجەستە ئەبێ. هەروەها ئەو هۆکارە لە موڵکایەتی و ڕێگەکانی کۆنترۆڵکردنی و دەستبەسەراگرتن و سوودلێوەرگرتنیشیدا بەرجەستە ئەبێ. وێڕای بایەخی ئەو هۆکارە لە دابەشکردن و بەکاربردنی لەو ئاستە ئابووریانەی کە تاک و کۆمەڵەکان سوودی لێ وەربگرن. بەڵام کار و پسپۆڕێتی و دابەشکردنی بەسەر کرێکاراندا بە سەرچاوەیەکی گرنگی دەستکەوت و بژێوی و قازانجی مادی دائەنرێ. ئەم جۆرە پرسانە بە جۆرێک لە جۆرەکان کاریگەرییان لەسەر ئاستی گوزەران و بارگۆڕانەکانی ژیان ئەبێ. مارکس بڕوای وایە ژێرخانی مادی کۆمەڵگە واتە دەرامەتە سروشتی و مرۆیی و سەرچاوەکانی بژێوی و ئامرازەکانی بەگەڕخستنی پێدراوەکانی سروشت ماهیەتی سەرخانی کۆمەڵگە دیاری ئەکا. واتە هزر و ئایدۆڵۆجیا و فەلسەفە و ئاین و بەها و ئیتیکی کۆمەڵگە دیاری ئەکا. ئەگەر ژێرخانی مادی بە هۆکارێک یان دوان گۆڕا، ئەوا ئەو گۆڕانە ڕەنگدانەوە و کاریگەری لەسەر سەرخانی کۆمەڵگە ئەبێ، بە دواییدا بونیادی کۆمەڵایەتی لە شێوازێکەوە بۆ یەکێکی تر ئەگۆڕێ. کۆمەڵگەش ئەچێتە قۆناغێکی شارستانی مێژووییەوە کە ئەو کۆمەڵگەیە پێشتر بە خۆیەوە نەیدیوە. ئەم هزرەی مارکس بە قسەیەکی گوزارشتی لێکات. واقیعی ئابووری و کۆمەڵایەتیمان هۆشیاریمان دیارییەکات نەک هۆشیاریمان واقیعمان دیارییەکات. مارکس بۆ سەلماندنی ئەو هزرەی بە مێژووی کۆمەڵگاکاندا شۆڕەبێتەوە کە ئەڵێ پەیوەندیەکانی بەرهەمهێنان و موڵکایەتی کۆمەڵگەی دەرەبەگایەتی دەرکەوتنی هزر و بەهای کۆمەڵایەتی بەرهەمەهێنێ. کە کاری کشتوکاڵی گەشە پێ ئەدات و ڕێز لە پیاوانی ئاینی و توێژی سەربازی ئەگرێت و موڵکایەتی گەورەی کشتوکاڵی دامەزرێنێت و کار ڕسوا ئەکات و بێ ڕێزی بە ژنان ئەکات و بە گشت چەمکەکانی دیموکراسی و پێشکەوتندا ئەچێ. بەڵام کاتێک سیستەمی دەرەبەگایەتی ئەڕوخێت و سیستەمی سەرمایەداری شوێنی ئەگرێتەوە، شێوازەکانی بەرهەمهێنان و ئاستی گوزەران و جۆری پیشەکانی ئەگۆڕێن. ئەو گۆڕانەی لەگەڵ خۆیدا بەها و پێوەر و نموونەی نوێی هەڵگرتووە کە ڕێز لە کاری پیشەسازی و بازرگانی و پشتیوانی زانست و داهێنانی نوێ ئەکات و سەربەخۆیی تاک و یەکڕیزی و یەکێتی کۆمەڵی پێ باشە. نموونەی ئەو هزرە بەشدارییەکی کارای لە پەرەسەندن و گەشەکردنی کۆمەڵناسی ئابووریدا کرد. سیستەمی سەرمایەداری جەختی لەسەر ڕۆڵی هێز و پەیوەندییەکانی بەرهەمهێنانی ئابووری لە بەها و هزر و ڕەفتاری مرۆدا کرد. هەروەها مارکس بڕوای وابوو کە هەلومەرج و پەیوەندییە ئابوورییەکان چینی کۆمەڵایەتی تاک دیارییەکات و بایەخ و ئینتیمای سیاسی نەخشەڕێژەکات و ئەو بەها و مومارەسە ئیتیکی و نموونەییانەی بڕوای پێیەتی پۆڵینەکا. مارکس ئەو تێڕوانینانەی خۆی لە ڕێی لێکۆڵینەوەی پەیوەندیی دیالەکتیکی نێوان تاک و کۆمەڵگە پتەوتر کرد. پرۆفیسۆر جۆزیف شۆمپیتەری نەمساوی لەگەڵ بۆچوونە مادییەکانی مارکسدا هاوڕایە. کاتێک لە کتێبی سەرمایەداری و سۆسیالیزم و دیموکراسی دا ئەڵێ، کاری ڕۆژانەمان بڕیار لەسەر ئەوەی بڕوامان پێیەتی ئەدات. پێگەمان سەبارەت بە هێزەکانی بەرهەمهێنان، بۆچوونەکانمان لەسەر هەلومەرج و گیروگرفتەکانی ژیانمان دیارییەکات. دوو. تیۆری مارکس لەسەر نامۆبوون و ململانێی کۆمەڵایەتی. مارکس لە تیۆرەکەیدا زاراوەی نامۆبوونی کۆمەڵایەتی بەکارهێنا، کاتێک ویستی شرۆڤەی هۆکارەکانی کێبڕکێ و ململانێ و ناکۆکیەکانی نێوان چینەکانی کۆمەڵگە بکات. نامۆبوون بە تێگەیشتنی مارکس ئەو دیاردە کۆمەڵایەتیەیە کە مرۆڤ هەست بە نامۆبوون و دووربوونی خۆیەکا لەو شتەی دۆزیوێتەوە و خزمەتی کردووە و لە پێناویدا قوربانی داوە. کرێکار هەست بە نامۆبوونی خۆی لە بەرامبەر خاوەنکارەکەی ئەکات، واتە هەست بە بوونی ئەو ڕێگرە دەروونی و کۆمەڵایەتیە ئەکات کە لێی جیا ئەکاتەوە. هەروەها هەست بە نامۆبوونی خۆی لە بەرامبەر بەو کاڵایەی بەرهەمی ئەهێنێت و هەوڵی بۆ داوە و پێوەی ماندوو بووە، چونکە بۆ ئەو نییە و بۆ ئەو خاوەنکارەی ئەگەڕێتەوە، کە خاوەنی ئامرازەکانی بەرهەمهێنانە. نامۆبوونی کرێکار تەنیا بۆ دوورکەوتنەوەی لە خاوەنکار و ئەو کاڵایەی بەرهەمی هێناوە کورت نابێتەوە، بەڵکو نامۆبوونیشە لەو هەوڵەی داوێتی. کرێکار هەست بەوە ئەکا کە خاوەنی خۆی و هەوڵەکانی نییە. هەوڵەکانی لە بازاڕی کار لە بەرامبەر بە کرێیەکی کەمدا کڕین و فرۆشتنی پێوە ئەکرێ. بە تێپەڕبوونی کات، کرێکار هەست بەوە ئەکا کە ئەو هەوڵەی لە بەرهەمهێناندا ئەیدات لە دژی ئەوەستێتەوە و ئازادییەکانی بەرتەسک ئەکاتەوە و گیانی کار و خولقاندن و داهێنانی تێدا ئەکوژێت. ئەویش لەبەرئەوەی دەستکەوتی هەوڵەکانی کرێکار بۆ خاوەنکار ئەگەڕێتەوە نەک بۆ کرێکارەکە. زۆربەی جار بەهای ئەو هەوڵەی کرێکارەکە ئەیدات زیاترە لە کرێ یان ئەو پاداشتە مادیەی پێی ئەبەخشرێ. بەهای هەوڵی کرێکار لە بەرهەمهێنانی کاڵایەکی دیاریکراودا حەوت دینارە، بەڵام کرێکارەکە تەنیا دوو دینار وەرەگرێ. جیاوازی نێوان بەهای ئەو هەوڵەی لە بەرهەمهێنانی کاڵادا ئەیدات و بەهای ئەو کرێی وەریئەگرێت پێی ئەوترێت زێدەبەها، Surplus Value. کە بۆ بەرهەمهێنانی سەرمایەدار ئەڕوات. بە تێپەڕبوونی کات ئەو زێدەبەهایە زیا دەکات و خاوەنکار لە ژیانێکی خۆشیدا ئەبینێ، بە ئاستێک کە ئەتوانێ بنەمای بەرهەمدارییەکەی فراوان بکات و بڕی بەرهەمهێنانیشی زیاد بکا. بەڵام کەڵەکەبوونی سەرمایەی بەرهەمهێن لە کۆتاییدا نامۆبوونی کرێکار لە بەرهەمهێن و کەوتنەوەی ململانێ و کێبڕکێ لە نێوانیاندا ئەکەوێتەوە. ئەمیل دۆرکهایم، 1858 تا 1917. ئەمیل دۆرکهایم لە گرنگترین و ناودارترین زاناکانی کۆمەڵناسی ئابووری فرەنسییە، بەهۆی ئەو هزر و تیۆرە زانستیانەی بە بواری کۆمەڵناسی ئابووری بەخشیوە. دۆرکهایم خوێندنی سەرەتایی و باڵای لە پەیمانگا و زانکۆکانی فرەنسا تەواو کردووە. دوای سەرکەوتنی لە بەدەستهێنانی ناوبانگی زانستی، بە مامۆستای کۆمەڵناسی پەروەردەیی لە زانکۆی سۆربۆن دامەزرێندرا. تا مردنی لە ساڵی 1917 لەو زانکۆیە مایەوە. لە ماوەی کاری زانستیدا توانی چەند کتێبێک بنووسێت، دیارترینیان ڕێساکانی میتۆدی سۆسیۆلۆجی، دابەشکردنی کاری کۆمەڵایەتی، کۆمەڵناسی و فەلسەفە، شێوەی سەرەتایی ژیانی ئایینی، خۆکوشتن. بەڵام گرنگترین ئەو کتێبەی لە بواری کۆمەڵناسی ئابووریدا بڵاوی کردەوە کتێبی دابەشکردنی کار بوو، کە لێوەی شرۆڤەی تیۆرەکەی لەسەر گۆڕانی کۆمەڵایەتی ئەکات و باس لە سیفاتەکانی کۆمەڵگەی میکانیکی ئەکا کە پشت بە سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕیەتیەکەی نابەستێت و سیفاتی کۆمەڵگەی ئەندامی کە پشت بە سیستەمی وردی دابەشکردنی کارەبەستێت. هەروەها دۆرکایم لەم کتێبەدا باسی سوود و زیانە ئابووری و کۆمەڵایەتیەکانی ئەو سیستەمی دابەشکردنی کارە ئەکا کە کۆمەڵگە لە ژیانی گشتی و تایبەتیدا پەیڕەوی لێکا. کاتێک دۆرکایم ویستی بە تەواوی لە دامەزراوە کۆمەڵایەتیەکان تێبگا، ناچار بوو لێکۆڵینەوە لە بوارە جیاوازەکانی ئابووری ژیان بکا. ئەویش لەبەر ئەوەی دامەزراوە کۆمەڵایەتیەکان بە ناوەرۆک و کارایی و گۆڕانی لە شێوازێکەوە بۆ شێوازێکی تر ئەکەوێتە ژێر کاریگەری هێز و گۆڕانکاریە ئابوریەکانەوە. پێویستە لەسەرمان سروشتی ئەو هێز و گۆڕانکاریانە بزانین تاوەکو لەو دامەزراوە کۆمەڵایەتیانە تێبگەین و دەرک بە وێنە واقیعیەکەی بە چوارچێوە دەرەکی و ناوەرۆکە ناوخۆیی و کرۆکی دامەزراوەکە بکەین. دۆرکایم لە کتێبی دابەشکردنی کاری کۆمەڵایەتیدا هەوڵی شرۆڤەکردنی دامەزراوە کۆمەڵایەتیەکان بە داڕشتە و بەهانەی پەتی ئابووری ئەدات. دۆرکایم لەم کتێبە و لەو وتارانەی بڵاوی کردوونەتەوە هەوڵی داوە لە ڕێی شرۆڤەکردنی چالاکیە ئابووریەکانیانەوە لێکۆڵینەوە لەسەر دامەزراوە کۆمەڵایەتیەکان بکا کە بە خاڵی سەرەتای تێگەیشتنی ژیانی کۆمەڵایەتی دایدەنێت. دوای شرۆڤەکردنی واقیع و سروشتی کۆمەڵگەی خۆراوا، کە بۆ ماوەیەکی درێژ لێکۆڵینەوەیەکی تەواوی ئەنجام داوە، ئەم ڕاستیەی بۆمان هەڵێنجا کە ئەڵێ، تاکڕەوی ئابووری سیمای ئەم کۆمەڵگەیەیە. بە شێوەیەکی سەرەکی بە بەرژەوەندی پەتی تاکەوە پشتئەستوور نییە، بەڵکو پشتئەستوورە بە کۆمەڵێک ئەحکام و سیستەم و پێوەری کۆمەڵایەتی کە بە تەواوی لە ئیعتیباراتی ئابووری مادییەوە دوورە. ئەویش لەبەرئەوەی ڕەفتاری تاک بە ئاقاری مەسارێکی دیاریکراودا ئاراستە ئەکرێت. چالاکیە ئابووریەکانی بەپێی پێوەری ئیتیکی و ئیعتیباری ئەو کۆمەڵە ئەندامەی تێدایە و لەگەڵیدا کارلێکەکات. بەرنامەڕێژی بۆ دەرەکرێت. ئەگەر ئەو پێوەرە ئیتیکی و کۆمەڵایەتیانە لە خودی تاکدا نەما، ئەوا ڕەفتارە ئابووریەکەی لەدەستدەدات و ئامانجە مادیەکانی بزرئەکات. بەدوایدا خۆی و کۆمەڵگەکەی ئەبنە دوو بوونەوەری دواکەوتوو. لەبەرئەوە لە کاتی هەوڵدان بۆ تێگەیشتنی دەروازەکانی ژیانی ئابووری، پێویستە لەسەرمان جەخت لەسەر ئەو پێوەرە ئیتیکی و کۆمەڵایەتیانە بکەینەوە کە کۆمەڵگە پەیڕەویەکا. ئەو کات چالاکی ئابووری ئەبێتە چالاکیەکی کۆمەڵایەتی و دامەزراوەکانی پەیوەندیداری ئەبنە بابەتێک کە پسپۆڕە کۆمەڵایەتیەکان لێکۆڵینەوە و شرۆڤەیەکەن. ئەو زێدە فیکری و تیۆریەی ئەمیل دۆرکایم پێشکەشی پسپۆڕێتی کۆمەڵناسی ئابووریی کردووە لە کتێبی دابەشکردنی کاری کۆمەڵایەتیدا کە لە کتێبە یەکەمەکانی دۆرکایمە بەڵکو تێزی بڕوانامەی دکتۆراکەیەتی کە لە ساڵی 1893 پێشکەشی کردووە. ئەم لێکۆڵینەوەیە بە شرۆڤەکردنی تیۆری دۆرکایم لەسەر گۆڕانی کۆمەڵایەتی دەست پێیەکا، ئەویش لەبەرئەوەی دۆرکایم لە کتێبی دابەشکردنی کاری کۆمەڵایەتیدا کۆمەڵگە ئەکاتە دوو بەشی سەرەکیەوە و ئەو هۆکارە سەرەکیە دیاریەکات کە بەهۆیەوە کۆمەڵگەی پێ پۆلینەکرێت و لە شێوازێکەوە بۆ شێوازێکی تر ئەگۆڕێ. بە بۆچوونی دۆرکایم کۆمەڵگە لە کۆمەڵگەی میکانیکییەوە، Mechanical Societies، بەرەو کۆمەڵگەی ئۆرگانیکی، Organic Societies، ئەگۆڕێت. وەک دۆرکایم دووپاتی ئەکاتەوە ئەو سیفاتانەی کە کۆمەڵگەی میکانیکییان پێ جیاکرێتەوە جیاوازن لەو سیفەتانەی کە کۆمەڵگەی ئۆرگانیکییان پێ جیاکرێتەوە. دۆرکایم لە پۆڵینکردنی کۆمەڵگاکانا پشت بە هۆکاری دابەشکردنی کار و پسپۆڕیبوون تێیدا ئەبەستێ. کۆمەڵگەی میکانیکی ئەو کۆمەڵگە ساکارەیە کە پشت بە سیستەمی پسپۆڕی نابەستێ. لە کاتێکدا کۆمەڵگەی ئۆرگانیکی ئەو کۆمەڵگە ئاڵۆز و فرەلایەیە کە پشت بە سیستەمێکی وردی دابەشکردنی کار ئەبەستێ. هەروەها پشت بە گرێبەستی دامەزراو لەسەر دەقی یاسا ئەبەستێ. لێرەدا دۆرکایم هۆکاری پرۆسەی گۆڕینی کۆمەڵگەکان و گۆڕینی یەکگرتوویی کۆمەڵایەتی لە یەکگرتوویی میکانیکی بۆ یەکگرتوویی ئۆرگانیکی دیارییەکا. هۆکاری گۆڕینی کۆمەڵگە لە میکانیکییەوە بۆ ئۆرگانیکی هۆکاری زیادبوونی تێکڕای دانیشتووانە بۆ ڕووبەری زەوی و دەرامەتی سروشتی و دەستهاتە ئابوورییەکان. زیادبوونی دانیشتوان خەڵکی ناچارەکات پەیڕەوی لەو سیستەمی پسپۆڕێتی کارە بکەن کە کۆمەڵگە پەیڕەویەکات و لە کۆمەڵگەیەکی ناپسپۆری کارەوە بۆ کۆمەڵگەیەکی پسپۆری ئەگۆڕێ. ئەم جۆرە گۆڕینە ئەبێتە هۆکاری گۆڕینی یەکگرتوویی کۆمەڵایەتی، یەکگرتووی کۆمەڵایەتی لە شێوازی میکانیکیەوە بۆ شێوازی ئۆرگانیکی دەگۆڕێت. دوای ئەو ڕاستیانەی کە دۆرکایم لەسەر پۆڵینکردن و گۆڕینی کۆمەڵگەکان باسیەکا، ئەو سیمە بناڕەتیانە دیاری ئەکا کە هەردوو کۆمەڵگەی میکانیکی و ئۆرگانیکی لێک جیاکەنەوە. کۆمەڵگەی میکانیکی وەک دۆرکایم پێمانەڵێ کۆمەڵگەیەکی سادە و بچووکە، واتە ئەو کۆمەڵگانەیە کە پەیڕەوی سیستەمی دابەشکردنی کار ناکەن. کاتێک کۆمەڵگەکان پەیڕەوی سیستەمی دابەشکردنی کار ناکەن، ئەوا ئاستی بەرهەمدارییان نزم ئەبێت و ڕەوشی ئابوورییان خراپ ئەبێت و ئاستی پێشکەوتنی زانستی و تەکنۆلۆجییان دواکەوتووتر ئەبێ. وەلێ ئەو پەیوەندییە کۆمەڵایەتییانەی کە ئەندامەکانی بەیەکەوە ئەبەستێتەوە پەیوەندییەکی پتەو و یەکگرتووە و لەسەر بنەمای سۆز و هاوکاری و خۆشەویستی و ڕەحم و بەزەیی ئەبێ. لە کۆتاییدا ئەم کۆمەڵگانە بۆ دیسپلینی کۆمەڵایەتی پشت بە ئامرازە ناوخۆییەکان ئەبەستن، ئەو ئامرازانەش خۆیان لە داب و نەریت و ئاین و بەها و عورف و ڕای گشتی ئەبیننەوە. بەڵام کۆمەڵگەی ئۆرگانیکی ئەو کۆمەڵگە ئاڵۆز و فرە لایەنانەیە کە پەیڕەوی لە سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی تێدا ئەکەن. کاتێک ئەم کۆمەڵگایانە پەیڕەوی سیستەمی دابەشکردنی کارەکەن، ئاستی بەرهەمداری و گوزەرانیان بەرزە، بەتایبەتی کاتێک ئەم کۆمەڵگەیانە پەیڕەوی چەند پیشەیەک ئەکەن. لە پێش هەموویانەوە کشتوکاڵ، پیشەسازی، بازرگانی و خزمەتگوزاری هەمەجۆر. ئەم کۆمەڵگەیانە ئاستی کولتووری و زانستی و تەکنۆلۆژییان بەرزە، وەلێ پەیوەندی مرۆیی نێوان ئەندامانی ئەم کۆمەڵگەیانە لەسەر بنەمای ئیعتیباراتی بەرژەوەندی و کەڵک و پرنسیپەکانی گرێبەست و یاسایی دانراو و دامەزراوە. ئەم کۆمەڵگەیانە بۆ دیسپلینی کۆمەڵایەتی یارمەتی لە ئامرازی دەرەکی وەرەگرن کە لە یاسا و دادگا و هێزی پۆلیس و ئاسایشدا بەرجەستە بووە. تاک لە شێوازی ژیانی ئەم کۆمەڵگایانەدا ئازادی کار و بیرکردنەوە و بڕیاردانی هەیە. بەو شێوازەی لەگەڵ ئامانج و بەرژەوەندیەکانیاندا بگونجێ. لەم کۆمەڵگایانەدا جێی سۆز و هەڵچوون و گرژی نابێتەوە. چونکە ئەم جۆرە کۆمەڵگایانە پشت بە پرەنسیپەکانی عەقڵانیەت و بابەتی و گشتگیری لە کردار و بەردەوامی و نەشونماکردنیدا ئەبەستێ. دۆرکایم لەو سوودانەی دەرەنجامی ئەو دابەشکردنی کارە ئەکۆڵێتەوە کە دامەزراوەی کۆمەڵایەتی یان کۆمەڵگە پەیڕەوی لێیەکا. لە چەند خاڵێکدا کورتیان ئەکاتەوە، گرنگترینیان زیادبوونی بەرهەمداری و باشبوونی شارەزایی و لێهاتوویی و دەرکەوتنی خۆشگوزەرانی ئابووری و کۆمەڵایەتی. هەروەها دەرکەوتنی بەهای هاوکاری و هاریکاری و لەئەستۆگرتنی بەرپرسیارێتی و متمانەبەخۆبوونە. ئەم ئەرێنیانەی کە لە سیستەمی دابەشکردنی کاردا هەن، یارمەتیدەری پێشکەوتن و پەرەسەندن و بوژانەوەی هەموو کایەکانی ژیان و پسپۆڕێتیەکانی کۆمەڵگەن. چوار، ماکس ڤیبەر 1864 تا 1920. ماکس ڤیبەر لە بەناوبانگترین کۆمەڵناسەکانی ئەڵمانیایە، بگرە لە بەناوبانگترین ئەو کۆمەڵناسانەیە کە لە خۆراوادا دەرکەوتوون. ڤیبەر ساڵی 1864 لە ئەڵمانیا لەدایک بووە و لە زانکۆکانیدا فێر بووە و بەهۆی ناوبانگی زانستی و لێکۆڵینەوە ئەکادیمییەکانیەوە لە زانکۆی فرانکفۆرت بە مامۆستا دامەزراوە. پاشان چۆتە زانکۆی بەرلین و ماددەکانی کۆمەڵناسی و مێژووی ئابووری و یاسای گوتۆتەوە. لە گرنگترین کتێبەکانی ماکس ڤیبەر تیۆری ڕێکخستنی کۆمەڵایەتی و ئابووری، شار، ئایین لە هیندستان، ئایین لە چین، ئایین لە ژاپۆن، کۆمەڵناسی ئایین، ئابووری و کۆمەڵگە. لە میانی ئەو کتێبانەیەوە ماکس ڤیبەر چەندین بابەتی کۆمەڵایەتی باس کردووە و لێهاتوویی شرۆڤەکاری و بیرتیژی زانستی و تواناکانی لەسەر جیاکردنەوەی ڕاستی و بەها و دروستی و ڕەسەنی دەرەنجامەکانی و باش پێکەوە گرێدانی گۆڕانکارییەکان و داتاشینی یاسا و تیۆرەکانی سەلماندووە. گرنگترین ئەو زێدە زانستیانەی پێشکەش بە کۆمەڵناسی ئابووری کردووە، لێکۆڵینەوە لە پەیوەندی نێوان سەرمایەداری و پرۆتستەنتی و شرۆڤەکردنی بێرۆکراتی وەک سیستەمی کۆمەڵایەتی و باسکردنی پۆڵینکردنی کۆمەڵایەتیانەی ڕووداوە ئابوورییەکان بووە. لێرەدا لەسەرمانە بە درێژی لەو بابەتانە بکۆڵینەوە. ماکس ڤیبەر کە بە گرنگترین زانای کۆمەڵناسی ئابووری دانرێ، پێی وایە هۆکارە غەیرە مادییەکان، هۆکاری کۆمەڵایەتی و ڕۆحییەکان کاریگەری و شوێنپەنجەی دیاریان بەسەر ئەو چالاکیە ئابووریانەی کە تاک و کۆمەڵەکان ئەنجامیەدەن هەیە. تیۆری ڤیبەر لەسەر پەیوەندی نێوان ئایین و ئابووری لە کتێبی کۆمەڵناسی ئایینیدایە کە پرۆفیسۆر تالکۆت پارسۆنز بەشێکی بۆ زمانی ئینگلیزی لێ وەرگێڕراوە و لە کتێبی ئیتیکی پرۆتستەنتی و گیانی سەرمایەداریدا بڵاوی کردووەتەوە. لەم کتێبەیدا ماکس ڤیبەر پێداگیری لەسەر ئەوە کرد کە پرۆتستەنتێت و بەتایبەتیش کاڵڤینی بایەخ بە کار ئەدات وەک یەک لە ئەرکە گرنگەکانی مەسیحیەت. ئەوەش پاڵنەری سەرەکی و کاریگەری دەرکەوتن و گەشەکردنی سەرمایەداریە لە خۆراوە. چونکە پرۆتستەنتیەت داوا ئەکا لەو تاکانەی بڕوایان پێی هەیە لە کارکردندا دڵسۆز بن و قوربانی بۆ بدەن و پابەندی ئەو بەهایانە بن کە ئەو دەستکەوتە مادی و زانستیانە بەدی ئەهێنێ کە بەبنەمای پێشکەوتنی کۆمەڵگە و بەڵگەی ڕوونی بەدەستهێنانی ڕەزامەندی و بەرەکاتی خودایە. پرۆتستەنتیەت کەڵەکەبوونی سامان و پارە بە ناشایستە دانانێ، بە تایبەتی کاتێک ئەو سامانە بۆ بەرژەوەندی گشتی ئەبێت و لە گەشەپێدان و پەرەپێدانی کۆمەڵگەدا بەکارئەهێنرێ. هەروەها پرۆتستەنتێت مومارەسەکردنی تەقەشوف لە خەرجییەکان دەکات و بڕوای بە ژیانێکی سادە هەیە و لە دەست بڵاوی دوورەکەوێتەوە. وێڕای ئەوانە بەرەو تاکڕەوی و خاوەندارێتی ئەچێ کە بە بەردی بناغەی سیستەمی سەرمایەداری دانرێ. لەگەڵ ئەوەی پرۆتستەنتیەت پێداگیری لەسەر بەها و مومارەسەکردنی تەقەشوف ئەکا، ئەوە کاریگەری دیاری لەسەر چالاکی ئابووری هەبووە. لەبەر ئەوەی لە سایەی پرۆتستەنتیەتدا ڕێگری لە مومارەسەکردنی ڕەفتاری خودپەرستی تاک ئەکرێت و داوای لێکرێ بیر لە بەرژەوەندی ئەوانی تر بکاتەوە و کار بۆ بەرژەوەندی گشتی بکا. لەبەرئەوە ئایین ڕۆڵێکی کاریگەری لەسەر سیستەمی ئابووری خۆراوا گێڕاوە. هەروەها ئاماژەی بۆ ئەو ڕۆڵە کرد کە سیستەمە ئاینیەکان لە چین و هیند و جیهانی کۆندا لە دیاریکردنی دامەزراوە ئابوورییەکانی ئەو ناوچانەدا گێڕاویانە. لێرەڕا ڤیبەر بەو ڕاستیە گەیشت کە زۆربەی جار ئابووری کۆمەڵگە ئەکەوێتە ژێر کاریگەری سروشتی دامەزراوە ئاینیە باوەکانەوە. ماکس ڤیبەر خۆی بۆ ئەنجامدانی لێکۆڵینەوەیەکی زانستیانەی شیکاریی دیاردەی بێرۆکراتیەت تەرخان کرد. ئەو دیاردەیەی بە نهێنی سەرکەوتنی ڕێکخراوە بەرهەمداری و خزمەتگوزارییەکانی کۆمەڵگەی پیشەسازی دانا، کە پەیڕەوی لە سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی ئەکا. لە ڕێی سیستەمی بێرۆکراتییەوە سروشتی پەیوەندییە کۆمەڵایەتییەکان و جۆرەکانی ستوونی و ئاسۆیی و ڕەسمی و غەیرە ڕەسمی دیاری ئەکرێ. ئەوانەی بەو پەیوەندییە کۆمەڵایەتییانە هەڵەسن کە لە دامەزراوە بەرهەمداری و خزمەتگوزارییەکاندا ئەرکەکانیان جێبەجێیەکەن. بێرۆکراتیەت ئەرک و مافی هەر کرێکار و فەرمانبەرێک کە لە دامەزراوەکانیدا کارەکەن دیارییەکا. هەروەها بەرپرسیارێتی ئەو کەسانەش دیارییەکا کە هۆبە و بەشەکانی بەڕێوەبەرێتیەکانی دامەزراوە بێرۆکراتیەکان بەڕێوەئەبەن، وەک کارگە. هەروەها پەیڕەوی لە سیستەمی جیاکاری و تەواوکاری وەزیفی لە بەڕێوەبردنی کاروباری دامەزراوەکاندا ئەکا، چونکە دامەزراوە بێرۆکراتەکان لە ڕۆڵی هەمەجۆری وەزیفی پێکدێن، هەر ڕۆڵە و پرۆسەیەکی بەرهەمداری دیاریکراو ئەگێڕێت، وەلێ ئەو ڕۆڵە هەمەجۆر و ئەرکە هەمەچەشنانەی کە ئەیگێڕن یەکدی تەواوەکەن و هیچ کامیان ناتوانن دەستبەرداری ڕۆڵی ئەوانی تر ببن. لەبەرئەوە ئەکرێ بگوترێ بێرۆکراتیەت ئەو دیاردە کۆمەڵایەتیەیە کە لە بوون و چالاکی خۆیدا پەیڕەوی پرنسیپی هاوکاری و تەواوکاری نێوان ئەو ڕۆڵانە ئەکات. دامەزراوەی بێرۆکراتی لای ماکس ڤیبەر شێوەی قۆچەک یان سێگۆشەیەکە کە ڕۆڵە وەزیفیەکانی بەسەردا دابەش کراوە. ئەو ڕۆڵانەی ترۆپکی سێگۆشەکەیان گرتووە ژمارەیان کەمە و بەرپرسیارێتی دەرکردنی بڕیار و پەرەپێدانی دامەزراوە و دیاریکردنی ئامانجەکان و سیاسەتەکانیان لەسەرە. لەبەر ئەوە بایەخ و کاریگەری لە ڕۆڵەکانی تری ناو دامەزراوەکە گەورەترە. ئەو ڕۆڵانەش خۆی لە سەرۆکی پڕۆژە یان ئەندامانی ئەنجومەنی کارگێڕی یان بەڕێوەبەرە گشتییەکان هەتا دوایی ئەبینێتەوە. بەڵام ئەو ڕۆڵانەی کە ناوەڕاست و قەراغی قۆچەکەکەیان گرتووە، ئەو ڕۆڵە ئیدارییە ڕۆتینییەیە کە فرمانی سەروو وەرەگرن و بە خوار خۆیانی ئەگەیەنن یان بە پێچەوانەوە زانیاری لە خوارەوە وەرەگرن و بە سەرووی خۆیانی ئەگەیەنن. لە کۆتاییدا بەشدارییەکانی ماکس ڤیبەر لەسەر پۆڵینکردنی کۆمەڵایەتیانەی ڕووداوی ئابووری کە لە کتێبی ئابووری و کۆمەڵگەدا هەیە، ئەم بابەتە چەند تەوەرێک لە خۆ ئەگرێ کە گرنگترینیان ئەمانەی خوارەوە بوون. A. چەمکی ڕووداوی ئابووری. B. چەمکی کەڵک. C. جۆرەکانی سیستەمی ئابووری. D. ئامرازەکانی ئاڵوگۆڕ پێدان و نەخت. E. دەرەنجامە سەرەتاییەکانی بەکارهێنانی نەخت. F. بازاڕ. G. عەقڵانییەتی ڕەسمی ڕووداوی ئابووری. H. عەقڵانییەتی حساباتی دارایی، ئیدارە و گەنجینە. I. ڕۆڵی سەرمایە و چەمکی قازانج. J. هەلومەرجە سەرەکییەکانی عەقڵانییەتی ڕەسمی ئابووری نەخت. K. ئابووری بازاڕ و ئابووری پلاندانان. L. جۆرەکانی دابەشکردنی کاری ئابووری و کۆمەڵایەتی. ئێستا باسی هەندێک لەو تەوەرانە ئەکەین وەک ماکس ڤیبەر لە کتێبی ئابووری و کۆمەڵگە شرۆڤەی کردوون. چەمکی ڕووداوی ئابووری. ڕووداو ئاراستەیەکی ئابووریانەی ئەبێ کاتێک بایەخ بە تێربوونی ئارەزووەکان ئەدات بۆ بەدەستهێنانی کەڵک. ڕووداوی ئابووری هەر مومارەسەیەکە کە کەسێک پێی هەڵەسێ، وەک هەوڵێک بۆ کۆنترۆڵکردنی دەرامەتەکان. ئەو کۆنترۆڵکردنە بۆ بەدیهێنانی مەبەستە ئابوورییەکانە. بەڵام ڕووداوی عەقڵانیی ئابووری ئاستێکی عەقڵانییەتی میکانیزمی ئەوێ کە لە پلاندانانی ئامانجداردا بەرجەستە ئەبێ. ماکس ڤیبەر بە ڕووداوی ئابووری ئەڵێ ئابووری، لە کاتێکدا بە ڕووداوی بەردەوام و ڕێکخراوی ئابووری ئەڵێ ڕێکخراو یان دامەزراوەی ئابووری. بەڵام ڕووداوی ئابووری مانای ڕووداو لەبەرچاوەگرێ وەک لە ڕۆڵ و ئامراز و ئامانج و کۆسپەکاندا بەرجەستە ئەبێ. ڕووداوی ئابووری دیاردەیەکی دەروونی نییە، بەڵکو حاڵەتێکی کۆمەڵایەتییە و شوێنی خۆی لە دامەزراوە ئابوورییەکاندا ئەگرێ، توانای تێرکردنی ئارەزووەکانی بەکاربەرانی لە کاڵایەکی دیاریکراو هەیە، کە دامەزراوە پسپۆڕێتی لە بەرهەمهێنان و دابەشکردنی لەپێناو بەکاربردن و بەدەستهێنانی بڕێکی دیاریکراوی کەڵک وەرەگرێ. ماکس ڤیبەر کەڵک بە سوودی ڕاستەقینە پێناسە ئەکا کە تاک لە بەکارهێنانی کاڵایەکی دیاریکراودا بەدەستی ئەهێنێ. بۆ زانین ڕەفتاری ئابووریانەی تاکی تایبەتمەند بە بەدەستهێنانی کەڵک تەنیا یارمەتیدەرێکە بۆ بەدیهێنانی مەبەستێکی ئابووریانە. ڕەنگە کەڵک لە خزمەتگوزاری شتێکی بێ گیان یان لە خزمەتگوزاری مرۆڤدا بێ. سەرچاوەی ئەو کەڵکەی لە شتی بێ گیانی وەک کاڵا وایە، یان ئەو کەڵکەی کە لە سەرچاوەی مرۆییەوە کە خزمەتگوزارییە دێ. وەلێ ئەو پەیوەندییە کۆمەڵایەتیانەی کە وەک سەرچاوەیەکی شاراوەی کەڵک تەماشا ئەکرێ، ئەو شتانەیە کە بەهای ئابوورییان هەیە، تا ئەو کاتەی سوودی ئابووری بۆ تاکەکان بەرهەمەهێنێ. چونکە داب و نەریت و بەرژەوەندی و یاساکان کاریگەری دیاریان لەسەر ڕەوتی پەیوەندیە کۆمەڵایەتیەکان هەیە، ئەو پەیوەندیانەی کە ڕەفتاری کۆمەڵایەتی لە دامەزراوە بەرهەمداری و دابەشکردن و بەکاربەرەکاندا جێیەگرێتەوە. بەڵام ماکس ڤیبەر شێوازی ڕێکخراوە ئابووریەکان بەسەر ئەم جۆرانەی خوارەوەدا دابەشەکا. یەک. ڕێکخراوە چالاک و کارا ئابوورییەکان کە ئامرازی کۆمەڵایەتی و ئامانجی ئابوورییان هەیە. دوو. ڕێکخراوی کۆنترۆڵکاری ئابووری کە چالاکیە ئابوورییەکانی لە خزمەتی ئەو سیستەمە فەرمانڕەواییەیە کە کۆمەڵ دەستی بەسەردا گرتووە. سێ. ئەو ڕێکخراوانەی ئەرکی پاراستنی سیستەمی ڕەسمی بەرپرسی دیاریکردنی چالاکیە ئابوورییەکانی تاک و کۆمەڵەکانن لە ئەستۆ گرتووە. پێنج، فێلفرێدۆ پارێتۆ، 1848 تا 1923. پاریتۆ لە ساڵی 1848 لە دایک و باوکێکی دوو نەتەوەی جیاواز لە دایک بووە. باوکی ئیتالی و دایکی فرەنسییە. لە ئیتالیا خوێندوویەتی و بڕوانامەی بەکالۆریۆسی لە ئاندازیاری شارستانی لە زانکۆی تۆرین بەدەستهێناوە. دوای تەواوکردنی زانکۆ وەک بەڕێوەبەری کۆمپانیای شەمەندەفەری ڕۆما و بەڕێوەبەری کۆمپانیای بەرهەمی ئاسن لە فلۆرەنسا کاری کردووە. کارەکەی لە فلۆرەنسا بەجێهێشت دوای ئەوەی تۆمەتی گەندەڵی و ساختەکاری و دژایەتیکردنی خەونەکانی تاکەکانی دایە پاڵ حکوومەت. بەرەو وەرگێڕانی ئابووری کلاسیک و لێکۆڵینەوەی جددی ئابووری ڕۆیشت. دوای لێکۆڵینەوەکانی لە بواری ئابووریدا چەند لێکۆڵینەوەیەکی لە گۆڤارە زانستیە ئابوورییەکانی ئیتالیادا بڵاو کردەوە. تێکەڵی گەورە ئابووریناسانی ئیتالیا بوو، پرۆفیسۆر لیۆن وارسی ناسی کە مامۆستای ئابووریی سیاسیی زانکۆی لۆزان بوو. دوای نەخۆشکەوتنی وارس، پاریتۆ لە جێی ئەو بە مامۆستای ئابووریی سیاسیی زانکۆی لۆزان دامەزرا. لە ماوەی وانەوتنەوەیدا لەو زانکۆیە دوو بەرگی لە ئابووریی سیاسی بڵاو کردەوە و بووە سەرنووسەری گۆڤاری ئابووریی سیاسی ئیتالیا. بەڵام پاریتۆ بەرەو لێکۆڵینەوەی کۆمەڵناسی چوو، دوای ئەوەی بینی کە ئابووری توانای وەڵامدانەوەی زۆرێکی ئەو پرسیارانەی نییە. کە پەیوەندییان بە پاڵنەرە ڕاستەقینەکانی ڕەفتاری ئابوورییەوە هەیە، کە زۆربەی ئەو پاڵنەرانە کۆمەڵایەتی و بەهای کۆمەڵناسی لێکۆڵینەوەیان لەسەرەکە. گرنگترین کتێبەکانی پاریتۆ کتێبی عەقڵ و کۆمەڵگەیە کە لە دوو بەش پێکدێ، کتێبی کۆمەڵناسی سیاسی و کتێبی سیستەمە سۆسیالیستییەکان و کتێبی کۆمەڵناسی زانستە. پاریتۆ لە سەرەتادا زانایەکی ئابووری بوو، چونکە پێی وابوو کە ئابووری زانستێکی ڕاستەقینە و ڕەسەنە. لەگەڵ ئەوەشدا گومانی هەبوو لەوەی ئەم زانستە بتوانێ شرۆڤە و پێشبینی ڕەفتاری ئابووری بکا. لەبەر ئەو هۆکارە پاریتۆ بەرەو کۆمەڵناسی ڕۆیشت. تاوەکو ڕاستی ڕەفتاری ئابووری و ئەو هۆکارە خودی و بابەتیانەی کاریگەرییان لەسەری هەیە بزانێ. بۆ پاریتۆ سیستەمی کۆمەڵایەتی سیستەمێکی زۆر ئاڵۆزترە لە سیستەمی ئابووری. بەڵام ڕەفتاری ئابووری بێگەرد یان پەتی ڕەفتارێکی لۆجیکانەیە. کە ڕەفتاری بێگەرد لە سۆزی بەرژەوەندییەوە دێت، بەرژەوەندیش شێوەیەک لە شێوەکانی ئەو نیشتەنییەیە، واتە ڕەواسب، کە ڕۆڵی کاریگەری لە پرۆسەی هاوسەنگی کۆمەڵایەتیدا هەیە. بەرژەوەندی چ بەرژەوەندی تاک بێ یان بەرژەوەندی کۆمەڵ یان بەرژەوەندی کۆمەڵگەی گەورە، ئەوە حاڵەتێکی عەقڵییە کە پاڵ بە تاک یان کۆمەڵەوە ئەنێ بۆ ئەوەی زۆرترین قازانجیان لە میانی گرێدانی ئامراز بە ئامانجەکان بەدەست بهێنن کە گرنگترینیان ئامانجی مانەوەیە، مانەوە وەک تاک یان وەک مانەوە وەک کۆمەڵ یان کۆمەڵگە لەگەڵ ئامانجی مانەوەدا ئامانجی تەندروستی و هێز و خۆشگوزەرانی هەیە. بەرژەوەندی بایەخ بە خۆشگوزەرانی مادی ئەدات کە ئەکرێ مادیانە لە میانی شێوازە لۆجیکی و ئەزموونگەراییەکانەوە مەزەندە بکرێ. کەواتە ئەکرێ لێکۆڵینەوە و پێوانەی خۆشگوزەرانی مادی بەرژەوەندی بە رێگەی زانستی بکرێ. بەڵام شێوازەکانی تری بەرژەوەندی وەک بەرژەوەندی کۆمەڵایەتی و بەها و هزر کە ناتوانرێ لە رووی زانستیەوە کۆنترۆڵ و مەزەندە بکرێ چونکە ئەوانە شتی خودین و ناچنە چوارچێوەی پێوانە و تاقیکردنەوەوە. بەڵام ئەنجامدانی لێکۆڵینەوەیەکی زانستی و بابەتیانە لە نیشتەنییە کۆمەڵایەتییەکان، الرواسب الاجتماعیە، کارێکی تێکچڕژاو و ئاڵۆزە، چونکە ناتوانرێ بەو ڕێگە زانستیانەی لە لێکۆڵینەوە و شرۆڤەکردندا بەکارئەهێنرێت مامەڵەی لەگەڵدا بکرێت. مارکس پێداگیری لەسەر بایەخی بەرژەوەندیەکان کرد، بەڵام پاریتۆ پێداگیری لەسەر ئەو ڕۆڵە کارایەی کە نیشتەنیە کۆمەڵایەتیەکان لە ڕەفتاری کۆمەڵایەتی و پەیوەندیە مرۆڤایەتیەکاندا ئەگێڕن کرد. لێرەدا پێویستە ئێمە بایەخی نیشتەنیە کۆمەڵایەتیەکان لە تیۆری کۆمەڵایەتی و ئابوری و لای پاریتۆ ڕوون بکەینەوە. پاریتۆ نیشتەنیە کۆمەڵایەتیەکان بۆ شەش بەش پۆڵین ئەکات، ئەوانیش. یەک. کۆمەڵگە مرۆییەکان و ئەو ڕێگە و کارلێک و مومارەساتانەی لە ناویدان. دوو. بەردەوامی ئەو کۆمەڵگایانە و ئەو هزرە ناکامڵبووەی هەڵیگرتووە. سێ. بەدیهییە کۆمەڵایەتیەکان کە بە هاوبەشیکردنی نێوان تاک و کۆمەڵەکان گوزارشت لە خودی خۆیەکا. چوار. ئازادی تاک و کەرامەتی و تواناکانی لە پاراستنی موڵکەکانی. پێنج. نیشتەنیە غەریزیە سێکسیەکان. بۆ زانین ئەو نیشتەنیە کۆمەڵایەتیانەی پاڵنەری سەرەکی ڕەفتاری مرۆیین، ئەو ڕەفتارە ئابووریانە بێ یان غەریزە ئابووریانە بێ، بەڵام پاریتۆ پێی وابوو زۆربەی جار ئەو نیشتەنیە کۆمەڵایەتیانە پەیوەندییان بەو داتاشراوانەوە هەیە کە بەهانەی عەقڵانی و داڕشتە هزرییەکانی ڕەفتاری کۆمەڵایەتی یان ئابوورین. کەواتە ئەو داتاشراوانە بەو نیشتەنیە کۆمەڵایەتیانەوە بەندن. نیشتەنییەکان بنەما و دەستپێکی ڕاستەقینەی ڕەفتارەکانن، لە کاتێکدا داتاشراوەکان ئەو ئامرازانەن کە بەهانە بۆ ڕەفتاری مرۆیی و پشتیوانی شەرعیەتبوونیەکە، بە جۆرێک کە لەگەڵ ڕاستییەکانی جیهانی دەرەکیدا قبوڵکراو و گونجاو بێ. ئەگەر لە ڕەفتاری ئابووری بەرهەمهێنی سەرمایەداری قۆرخکراو بڕوانین، ئەتوانین ئەو ڕەفتارەی بە تیۆری نیشتەنی و داتاشراوەکەی پاریتۆ شی بکەینەوە. بەرهەمهێنی سەرمایەداری لە ڕەفتارە ئابووریەکەیدا لەو نیشتەنیە کۆمەڵایەتیەی هەڵیگرتووە سەرچاوە ئەگرێ. نیشتەنی تەماح و چاوچنۆکی و ئارەزووی بەدەستهێنانی زۆرترین بڕی قازانج و هیوای خاوەندارێتی و دەستبەسەراگرتنی ئەوانی تر. بۆ ئەوەی سەرمایەداری بتوانێ ئەو ئامانجە گەورانەی نیشتەنیە شاراوەکانی بەدی بهێنێ پشت دەبەستێ بە ژمارەیەک لەو داتاشراوانەی بەهانە بۆ ڕەفتارە ئابووریە خودیەکانی دەهێنێتەوە وەک بەکارهێنانی تەکنیکی نوێی بەرهەمهێنان و پشت بەستنی بە ڕێگە عەقڵانیەکان و ڕیکلام و بەرهەمهێنانی سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی و ئەنجامدانی هەندێک ڕیفۆرمی ئابووری و کۆمەڵایەتی. کە خۆشی بە کرێکاران ئەدات و هانیان ئەدات بۆ بەردەوامی بەرهەمهێنان و خزمەتکردنی ئاوات و بەرژەوەندیەکانی بەرهەمهێنی سەرمایەداری و هەتا دوایی. پاریتۆ هەستی کرد کە ناتوانێ بە تیۆرە ئابووریەکان دیاردە ئابووریەکان شی بکاتەوە، لەبەرئەوە بەرەو کۆمەڵناسی ڕۆیشت تاوەکو لە شیکردنەوەی چەندین دیاردەی ئابووری ناڕۆشن و ئاڵۆز کە ڕووبەڕووی بواری ئابووری ئەبنەوە یارمەتی بدا. کاتێک پاریتۆ پاڵنەرە مرۆییەکانی ڕووداوی ئابووریی شرۆڤە کرد، ئاماژەی بۆ ئەوە کرد کە چالاکیە ئابوورییەکانی تاکەکان زۆربەی جار ئەکەونە ژێر کاریگەری. بەرژەوەندیە هاوبەشەکانی کۆمەڵەوە. ئەو بەرژەوەندیانە ڕەفتاری تاکەکان کۆتەکەن و لە مومارەسەی خود پەرستی دووریانەخەنەوە و لە بەرژەوەندی کۆمەڵ و ئامانجە هاوبەشەکانیان نزیکیانەکەنەوە. هەر ڕەفتارێکی ئابووری پاڵنەری خودی و دەرەنجامی بابەتیانەی هەیە. سووتاندنی خۆراک لای کۆمەڵگەی داهومی لە کاتی ناشتنی مردوودا لەو هزرە ئاینیە سەرەتاییەوە سەرچاوەی گرتووە کە ئەو کۆمەڵگەیە بڕوای پێی هەیە. وەلێ ئەو ڕەفتارە دەرەنجامی بابەتیانە و ئەرێنی هەیە، ئەویش بەدیهێنانی یەکبوونی ئەو کۆمەڵگەیەیە کە لە بەهێزیدا بەرهەم دەهێنن و توانای بەدیهێنانی ئەو ئامانجانەیان هەیە کە هەوڵەدەن بۆ ئەوەی بەزووترین کات پێی بگەن. هەروەها ڕەفتاری نەخواردنی گۆشتی مانگا لە لای هندۆسەکان پاڵنەری ئاینی و دەرەنجامی کۆمەڵایەتی هەیە، چونکە ئاینی هندۆسی مانگا بە ئاژەڵێکی پیرۆز ئەزانێ، لەبەرئەوە کوشتن و خواردنی گۆشتەکەی بە حەرام ئەزانێ. ڕەفتارێکی لەو جۆرە کاریگەری نەرێنی ئابووری و دەرەنجامی ئەرێنی کۆمەڵایەتی هەیە. کاریگەرێ نەرێنیەکەی بێبەشکردنی کۆمەڵگەیە لە سامانێکی دەگمەنی ئاژەڵی، کاریگەری ئەرێنیەکەشی یەکگرتوویی کۆمەڵگە و قووڵکردنەوەی یەکێتیەکەیەتی لە ڕێی ئەو هزر و باوەڕە هاوبەشەی کە تاکەکانی بڕوایان پێی هەیە. شەش، سۆرشتاین ڤیبلن، 1857، 1929. سۆرشتاین ڤیبلن لە ساڵی 1857 لە ناوچەی وێسکەنسنی ئەمریکا لە دایک بووە. سەر بە خێزانێکی نەرویجییە کە بەر لە دە ساڵ لە دایکبوونی بۆ ئەمریکا کۆچیان کردبوو. ڤێبلن ئابووری و فەلسەفە و کۆمەڵناسی لە کۆلێجی کارڵتنی ئەمریکی خوێندووە. دوای تەواوکردنی خوێندنی لەو کۆلێجە بۆ ماوەیەکی کورت لە خوێندنگا ئامادەییەکاندا مامۆستا بووە. دوای ئەوە چۆتە زانکۆی یێڵ بۆ لێکۆڵینەوە و پسپۆڕێتی وەرگرتن لە فەلسەفە. کە بڕوانامەی دکتۆرای لە فەلسەفە لەو زانکۆیە بەدەستهێنا، دوای دەرچوونی لە زانکۆ خۆی بۆ لێکۆڵینەوەی ئابووری تەرخان کرد. ئەویش لەبەر ئەوەی بایەخی بەو کێشانە دا کە بە ڕاستی کێشەی سەردەم بوون. پاشان ناوی خۆی لە زانکۆی کۆرنێلی ئەمریکا بۆ خوێندنی بڕوانامەی دکتۆرا لە ئابووری تۆمار کرد و بڕوانامەکەی وەرگرت و وەک مامۆستا لە زانکۆی شیکاگۆ دامەزرا بۆ گوتنەوەی مادەی ئابووری. بۆ ماوەیەک لەو زانکۆیە مایەوە. تا زانکۆ بەهۆی بەدڕەوشتی و ئەو ئابڕووچوونانەی لەگەڵ کچە خوێندکارەکانی زانکۆدا کردی، هەروەها لاوازی لە گوتنەوەی وانەکانیدا و ڕەخنەگرتنی توندی لە ژیان و کۆمەڵگەی ئەمریکا لە زانکۆ دەرکرا. دوای ئەو ناوبانگە ئەکادیمیەی دەرەنجامی نووسینی کتێبی تیۆری پرۆژەی کار و کتێبی غەریزەی پیشە بەدەستی هێنا، زانکۆی ستانفۆرد وەک مامۆستایەکی بەشدار دایمەزراند. دوای سێ ساڵ لە مانەوەی لەو زانکۆیەدا، دەسەڵاتی ئەکادیمی ئەو زانکۆیە بەهۆی ئەو کێشانەی کە ژنەکەی دژی وروژاندنی، دەرەنجامی پەیوەندییە گوماناوییەکانی بە ژنانی زانکۆوە لە زانکۆ دەرکرا. دوای دەرکردنی لەو زانکۆیە، ژنەکەی تەڵاق دا و بەرەو ویلایەتی میزۆریی ئەمریکی ڕۆیشت. لەوێ بەهۆی ناسینی ڕاگری کۆلێژی بازرگانی زانکۆوە بە مامۆستای ئابووری دامەزرا. بەڵام بۆ ماوەیەکی زۆر تێیدا نەمایەوە و زانکۆی بەجێهێشت و بەرەو ژیانی نووسین و بڵاوکردنەوە لە گۆڤارە ئابووری و کۆمەڵایەتیەکانی ئەمریکا ڕۆیشت. لەبەر ئەوەی پیشەی نووسین و بڵاوکردنەوە پیشەیەکی قازانج بەخش نەبوو بەجێی هێشت و بەرەو کالیفۆرنیا چوو بۆ ئەوەی لە کێڵگەیەکی کۆنی خێزانەکەیاندا بژی. دوای ئەوەی هەستی بە ماندووبوونی لە ژیان و ئاڵۆزییەکانی کرد و چووە ناو تەمەنەوە، ڤیبلن لە ساڵی 1929 لە یەک لە گەڕەکە هەژارنشینەکان کۆچی دوایی کرد. دوای ئەوەی خێزانەکەی کێڵگەکەیان فرۆشت و میراتەکەیان بەسەر وەرەسەکاندا بەش کرد. پوختەکەی، ڤیبلن لەگەڵ کەمینەی نەرویجی لە ئەمریکا نەگونجاو بوو، خۆی بە نامۆ و بیانییە زانی و سەرکەوتوو نەبوو لەوەی خۆی لەگەڵ کۆمەڵگەی ئەمریکادا بگونجێنێ. گرنگترین ئەو بەرهەمانەی کە ڤیبلن بڵاوی کردوونەتەوە بە تایبەتی لە ماوەکانی وانەگوتنەوەیدا لە زانکۆکان ئەمانەی خوارەوەن. A. تیۆری چینی بەختەوەر، 1899. B. تیۆری پرۆژەی کار، 1904. C. غەریزەی پیشە، 1914. D. ئەندازیاران و سیستەمی نرخ، 1921. E. خاوەندارە نادیارەکان و پرۆژەی کاری سەردەمی نوێ، 1923. وەلێ ئەو زێدە تیۆری و زانستیانەی کە ڤیبڵن بە پەرەسەندنی لێکۆڵینەوەی کۆمەڵناسی ئابووری بەخشی، ئەکرێ لەم باسەدا باسی بکەین. ڤیبڵن لە ڕوانگەی تێزە کۆمەڵایەتیە پەرەسەندووەکانیەوە کە لێوەی لێکۆڵینەوەی لە ڕەفتاری ئابووری و دیاردە ئابووریەکان کرد، ڕەخنەی توندی لە بیر و بۆچوونە ئابووریەکانی کلاسیک گرت. ڤیبڵن هاوڕای ئەو بۆچوونانە نەبوو کە دەیگوت یاسا ئابوورییەکان یاسای گشتین و حوکمی ڕەوتی پەیوەندی و ڕەفتارە ئابوورییەکان لە هەموو کات و ڕەوشێکدا ئەکات. ئەویش لەبەرئەوەی ڤیبڵن لەو بڕوایەدا بوو کە ڕەفتاری ئابووری وەک هەر ڕەفتارێکی تری مرۆیی لەگەڵ ئەکەوێتە ژێر کاریگەری ئەو هەلومەرج و ئەو ژینگەی تێدایە و خۆیشی لەگەڵدا ئەگونجێنێت. ژینگە و ئەو هێز و کاریگەریانەی تێیدان سروشتی ڕەفتاری ئابووری و ئەو یاسا ئابووریانەی ئابووریناسان دوای لێکۆڵینەوەیان لە دیاردە و کارلێکە ئابووریەکان پێیەگەن دیاریەکات. دوای ئەوەی ڕەخنەی لە تیۆرە ئابووریە کۆنەکان گرت کە پشتی بە یاسا مێژوویە ئینتیقالی و حساباتە سوودمەند و خودپەرستیەکان بەستووە، داوای ئابووریەکی نوێی کرد. پێداگیری لەسەر چەمکەکانی پەرەسەندن بکات و ددان بە ڕۆڵی کارای مرۆڤ لە وێناکردنی ڕواڵەتەکانی ئابووری نەتەوەییدا بنێ، چونکە مێژووی ژیانی ئابووریی تاک ئامرازێکی کەڵەکەبووە، ڕێگاکان لەگەڵ ئامانج و مەبەستەکاندا وێک دێتەوە. سەرباری ئەوە ڤێبڵن دەڵێ پەرەسەندنی مرۆیی داهێنان و بەکارهێنانی تەکنیکی زۆر و کاریگەر و کار بۆ گۆڕینی ڕواڵەتەکانی کۆمەڵگەی مرۆیی لەخۆوەگرێ. بەڵام پرۆسەی گۆڕانی کەڵەکەبوو ئەکرێ بەو گۆڕانکاریانەی بەسەر ڕێگە و تەکنیکی مامەڵەکردن لەگەڵ ئامرازە مادیەکانی ژیاندا دێن شی بکرێتەوە. لەبەرئەوە هونەری پیشەسازی ئەو حاڵەتە دیاریەکا کە ئەبێ مرۆڤ لێوەی لەگەڵ ژینگەی سروشتیدا خۆی بگونجێنێ. هەروەها تەکنۆڵۆجیا گونجانی مرۆڤ لەگەڵ ژینگە کۆمەڵایەتیەکەیدا دیاریەکات. سەرباری ئەوانە پێگەی مرۆڤ لە بواری تەکنۆڵۆجیا و ئابووریدا سروشتی هەڵوێست و بەها و داب و دەرککردنی بە شتەکان دیارییەکا. هەروەها داب و نەریت و ڕێگەکانی بیرکردنەوە و ڕەفتاری کۆمەڵگە ناوخۆییەکان گەشە ئەکات تاوەکو لە پێناو بەدەستهێنانی بنەماکانی گوزەرانی لە ژینگە سروشتیەکەی خۆی خەبات بکا. بە تێپەڕبوونی کات ئەو داب و نەریت و ڕێگایانەی بیرکردنەوە بۆ دامەزراوەی جێگیر ئەگۆڕێت و تاکەکان پابەند دەکەن بۆ ئەوەی خۆیان لەگەڵیدا بگونجێنن و ڕابهێنن. وەلێ بە بۆچوونی ڤیبڵن، پەرەسەندنی کۆمەڵگەی مرۆیی پرۆسەی بژاردەکردنی سروشتی دامەزراوەکانە. دامەزراوەکان تەنیا دەرەنجامی حەتمی پرۆسەی بژاردەکردنی سروشتی نین، بەڵکو ڕێگەیەکی تایبەتی ژیان و پەیوەندیە مرۆییەکانیشن. لای ڤیبڵن، تیۆری پەرەسەندنی کۆمەڵایەتی مرۆڤ تەنیا سامپڵێکی گۆڕانی دامەزراوەییە کە سەرچاوەی لە ڕەوتی مێژوویی درێژخایەنی هونەری پیشەسازییەوە گرتووە. وەلێ قۆناغەکانی پەرەسەندنی ئابووری کە مرۆڤ لە سەرەتاوە بینیونی بە قسەی ڤیبڵن چوار قۆناغن. یەک. ئابووریی کێویی ئاشتی، التوحش السلمی، بۆ سەردەمە بەردینە نوێیەکان. دوو. ئابووریی بەربەریەتی سەردەمی بەر لە مێژوو، لەم جۆرە ئابوورییەدا چەند دامەزراوەیەک دروست بوون، بە تایبەتی جەنگ و موڵکایەتی و شارەزایی هێزی بازوو چینی بەختەوەر. سێ. ئابووریی شوانکارەی ماوەی پێش سەردەمی نوێ. چوار. سەردەمی نوێ و باڵادەستی مەکینە تێیدا. بەڵام جیاکاریکردن لە نێوان قۆناغی کێویبوون و بەربەریەت پشت بە مێژووی سوسەکردن، واتە حەدس، ئەبەستێ. لەگەڵ ئەوەشدا ڤیبڵن ئەو جیاکارییەی پێ قبوڵە هەرچەندە چەند تێبینییەکی لەسەر دروستی مێژووی سوسەکردن هەیە. تیۆری پەرەسەندنی ڤیبڵن تیۆرێکی کۆنە، ڤیبڵن یەکەم کەس نەبووە کە داینابێ، چونکە لە سەدەی هەژدەیەمەوە دەرکەوتووە، بەڵام تیۆرە گشتییەکەی لەسەر حەتمییەتی تەکنەڵۆژی، لەگەڵ ئەوەی لێکچوونی زۆری لەگەڵ تیۆری مارکسیدا هەیە، جێی بایەخی زانایانی کۆمەڵناسی بووە. تیۆرەکەی ڤیبڵن لەسەر حەتمییەتی تەکنەڵۆژی ژیانی پیشەسازی و تەکنۆڵۆژی کۆمەڵگە لەگەڵ ژیانی ڕۆحی و بەهاکانیاندا گرێ دەدات. پیشەسازی و تەکنەڵۆجیا کاریگەریان لەسەر ئیتیک و بەها و ئاین و فەلسەفە و سیاسەت و بیر و ڕاکان هەیە. وێڕای ئەو کاریگەریەی لەسەر بونیادی کۆمەڵایەتی هەیە کە سیستەم و دامەزراوە لەخۆ ئەگرێ. ڤیبڵن لەو بڕوایەدا بوو جیهانی نوێی سەرمایەداری پشت بە نەگونجانی درێژخایەنی نێوان کار و پیشەسازی و. نێوان مۆڵکایەتی و تەکنۆڵۆجیا و نێوان بەکارهێنانی دارایی و بەکارهێنانی پیشەسازی و نێوان بەرهەمهێنەرانی کاڵا و نەخت و نێوان پیشەسازان و فرۆشیاران ئەبەستێ. ڤیبڵن پشتی بەم شێوازی نەگونجانە بەست بۆ ئەوەی هێرش بکاتە سەر سیستەمی ئابووری ئەمریکا و ئەو زوڵم و زۆردارییە کۆمەڵایەتیەی لە هەناویدایە و پەسەندکردنی ئەو هزرە ئابوورییە پەرەسەندنەی بڕوای پێی هەیە. سەرکردە پیشەسازییەکان و پیاوە گەورەکانی دارایی کۆمەڵگەی ئەمریکا دەرەنجامی ململانێن لە پێناو مانەوەدا، لەبەرئەوە ناوەرۆکی شارستانیەتی نوێ پێکدێنن، چونکە لە بەرهەمهێنان و کارکردندا لەوانی تر باشترن. وەلێ ئەو پێی وایە ئەوان کەسی مشەخۆرن، چونکە لە دەوڵەمەندبوون و خۆشییاندا پشت بە تەکنۆلۆجیا و زاناکان و داهێنەران ئەبەستن. بە پێی قسەی ڤیبڵن، چینی بەختەوەر، Leisure Class، لە پەراوێزی کۆمەڵگەی پیشەسازی ئەژین نەک لە نێوەندەکەیدا. هەروەها سەرباری ئەوەش ڤیبڵن ئەڵێ خاوەن پیشەسازی بارن بەسەر شارستانێتی پیشەسازییەوە، چونکە ئەوان هیچ زێدەیەکی پێشکەوتنیان نەخستۆتە سەر پرۆسەی پەرەسەندن، بەڵکو بە پێچەوانەوە کۆسپیان بۆ ئەو پرۆسەیە دروست کردووە و ناوەرۆکەکەیان شێواندووە. ڤێبڵن پێداگیری لەسەر ڕاستییەک کردۆتەوە کە ئەڵێ خاوەن پیشەسازییەکان هەمان ئەو ڕێگە کۆنانەی کە باو و باپیرە سەربازەکانیان پەیڕەویان کردووە ئەگرنە بەر. بەڵام لە سایەی هەلومەرجێکی نوێدا خاوەن پیشەسازییەکان چەتە و دزن. تاوەکو قۆرخکاری بکەن و زوڵم بکەن و مافەکانیان پێشێلەکەن. بە هەمان ئەو شێوەی کە چەتەکانی دەریا لە کاتی دۆزینەوە جوگرافییەکاندا کردوویانە. ئەو سیستەمەی نرخ کە پیاوانی دارایی و کار دۆزیویانەتەوە، ڕۆڵە تێکدەرانەکەی خۆی لە پەکخستنی سیستەمی کۆمەڵایەتیدا گێڕاوە و زیانی بەو بزاوتی پێشکەوتنی پەرەسەندنە گەیاند کە مرۆڤایەتی لە ئێستا و ئایندەدا خەونی پێوە ئەبینێ. کتێبی تیۆری چینی بەختەوەر بەرجەستەی ئەو ڕەخنە توندانەیە کە ڤێبڵن ئاراستەی ژیانی کۆمەڵایەتی ئەمریکای کرد. هەروەها لەم کتێبەیدا هێرشی کردە سەر ئەو پرنسیپەی کە ئەڵێ سەرکەوتنی تاک نیشانەی ئەندامێتی ئەو تاکەیە لە چینی بەختەوەردا. هەروەها ئەو هەلومەرجی ژیانەی کە کۆمەڵگەی تەکنۆکراتی تێدایە، پێی باشترە لەو هەلومەرجی ژیانەی کە کۆمەڵگەی چینی بەختەوەری تێدایە. کۆمەڵگەی تەکنۆکرات ڕێزی زیاتر لە زانا و پیشەگەر و دڵسۆزەکان ئەگرێت وەک ئەوەی خاوەن پارە و سامان دەیگێڕێت. هەروەها گوتی چینی بەختەوەر ئەو چینەیە کە پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ کۆی کۆمەڵگەدا نییە و گرنگی بە کاروبار و کێشەکانیان نادات و هەوڵی خۆگونجان لەگەڵ هەلومەرجە گۆڕاوەکانیاندا نادات، لەبەر ئەوە ڤیبڵن ئەوانە بە کۆسپی بەردەم پێشکەوتنی کۆمەڵگە و بەرەوپێشچوونی ئەزانێ. ڤێبڵن لە کتێبەکەی تیۆری چینی بەختەوەر زاراوەی بەکاربەری ڕواڵەتکاری بەکارەهێنێ، مەبەستی لەو زاراوەیە بەهەدەردانی نەخت و پارەیە لە کڕینی پێداویستی گران و دەگمەندا کە مرۆڤ لە ژیانی ڕۆژانەیدا بەکاریان ناهێنێ. ئەو پێداویستیانە تەنیا بەهایەکی گەوهەرییان هەیە، یارمەتی خاوەنەکەی دەدات تاوەکو خۆی بنوێنێت و شانازییان پێوە بکات و پێگەیەکی دیاری کۆمەڵایەتی پێببەخشێ. بەو جۆرەی خەڵکی بە یەکێکی چینی ئۆرۆستۆکراتی بەختەوەر دایبنێ، ئەوەش شادی و خۆشی و ئارامی بۆ دێنێ، لەبەر ئەوە ئەو بەکاربردنی ڕواڵەتکارییەی کە تاک مومارەسەیەکات ڕێگەی دەدات تاوەکو ئەو ماف و دەستکەوتە کۆمەڵایەتیانەی کە چینە بەختەوەرەکان هەیانە دەست بکەوێ. وەک ڤیبڵن ئەڵێ ژمارەیەک لە تاکەکانی چینی هەژاران خەون بەوەوە ئەبینن بچنە نێو چینە باڵاکان، بوونە ئەندامی ئەو چینە باڵایەش بەبێ ڕێگەی چوونە نێو شەڕی بەکاربردنی ڕواڵەتکارییەوە نابێ، کە هانی تاکەکانی کۆمەڵگە ئەدات ئەوانە بە ئەندامی چینە خۆشگوزەران و بەختەوەرەکان دابنێن. بەشی چوارەم، تیۆری کار و کرێ. چەمکی کار. کار ئەو ڕەنجە ئیرادییەی بازوو یان بیرە کە مرۆڤ لە بەرامبەر کرێ یان مووچەیەکی دیاریکراودا دەیدات. بۆ زانین ئەو ڕەنجەی لە پێناو خولقاندنی کاڵایەکی دیاریکراو یان پێشکەشکردنی خزمەتگوزارییەکی بەسوود دەدرێت، پەرە بە تاک و کۆمەڵگە ئەدات و ئامانجە نزیک و دوورەکان بەدیئەهێنێت. دوو مەرجی سەرەکی هەن کە ئەبێ لە کاردا فەراهەم بکرێن، مەرجی یەکەم، ئەبێ ئیرادەیەک هەبێت بۆ کارکردن، واتە لە ئیرادەیەکی کاراوە هەڵقوڵابێت و لە ئارەزووی مرۆڤ بۆ کارکردن سەرچاوەی گرتبێت. بەبێ بوونی هیچ مەرج و بەندێک کە لەلایەن هێزی دەرەکییەوە بەسەریدا سەپێندرابێت. لێرەدا کاری مرۆڤ لە کاری ئاژەڵ جیاکرێتەوە. کاری مرۆڤ لە ئارەزووی خودی و ئیرادەیەکی عەقڵانییەوە هانی خاوەنەکەی ئەدات تاوەکو لە پێناو خزمەتکردنی کۆمەڵگەکەی و هێنانەدی ئامانجەکانی ڕەنجێکی داهێنەرانە بدات، لە کاتێکدا ڕەنجی ئاژەڵ لە ئارەزوو و ئیرادەیەکی عەقڵانییەوە سەرچاوەی نەگرتووە و ڕاستەوخۆ و بە مەبەست خزمەتی کۆمەڵگە ناکات. وەلێ مەرجی دووەم کە ئەبێ لە کاردا فەراهەم بێت، ئەبێ کارەکە لە بەرامبەر سامان یان بڕێک پارەدا بێ کە ئەبێ ئەو کەسەی کارەکە ئەکات وەری بگرێت، چونکە کاری هێزی بیر و بازووی مرۆڤ ماندوو ئەکات. پێناسەیەکی تری کار هەیە کە ئەڵێ چالاکی و ڕەنجێکی ئیرادی مرۆییە بۆ بەرهەمهێنان ئەدرێت لە پێناو بەدەستهێنانی پارە یان سامان. کەواتە کار خزمەتگوزارییەکی ئاڵۆزە لەو ڕەنجە مرۆییە داهێنەرانەدا بەرجەستە ئەبێ کە مرۆڤ بۆ خزمەتکردنی هەموواندا ئەیدات. کار یان بە بازوو یان بە بیر ئەکرێت، مرۆڤ بەرپرسە لە ئەدائی کاردا، لەبەر ئەوە کار لە هۆکارەکانی تری بەرهەمهێنانی وەک سروشت، واتە زەوی و سەرمایە، جیاوازە. بۆیە رێکخەری ئابووری ناتوانێ وەک ئەوەی ئەیەوێت مامەڵە لەگەڵ کار بکات، چونکە ئەوە بە مرۆڤەوە پەیوەستە، بەوەی مرۆڤ ئامراز و مەبەستی کارە. مرۆڤ ئەرکی کار بەجێ ئەهێنێت و دەستکەوتە مادی و کۆمەڵایەتیەکانی بۆ خودی مرۆڤەکە ئەگەڕێتەوە، لەبەر ئەوە کار بە گرنگترین هۆکارەکانی بەرهەمهێنان دائەنرێ کە لە خولقاندنی کاڵا و رێکخستنی وزەی بەرهەمداریدا بەشداری ئەکات. هۆکارە کاریگەرەکانی سەر کار. پەیوەندییەکی ڕاستەوخۆ لە نێوان هێزی کار و قەبارەی دانیشتواندا هەیە، ئەویش لەبەر ئەوەی کە قەبارەی هێزی کار و توانستە جۆرییەکەی پشت بە قەبارەی دانیشتوان و ئاستی خوێندن و ڕاهێنان و پسپۆڕێتی لە بوارەکانی زانست و تەکنەڵۆژیا ئەبەستێ. هەروەها هێزی کار پشت بەو ناوچە جوگرافیەی تێیدایە ئەبەستێت، ناوچەی جوگرافی هەیە هێزی کاری زۆری تێدایە و ناوچەی جوگرافیش هەیە هێزی کاری کەمە. وێڕای جیاوازی هێزی کار لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر بەهۆی جیاوازی سروشتی و بەدەستهاتوویی نێوان تاک و کۆمەڵەکان، بەڵام لە کۆمەڵگەدا هێزی کار پشت بە چەند گۆڕاوێک ئەبەستێت، گرنگترینیان ئەمانەی خوارەوەن. یەک. تەمەنی دانیشتووان، تەمەن کاریگەری دیاری لەسەر قەبارەی هێزی کار ئەبێ، چەند تەمەنی دانیشتووان گەورە بێت، واتە دانیشتووان بە تەمەن و پیر بێت، هێندە قەبارەی هێزی کار بچووک ئەبێ. بەڵام ئەگەر ڕێژەیەکی زۆری هێزی کار گەنج بن، واتە تەمەنیان لە نێوان 15 بۆ 45 ساڵدا بێ، ئەوا قەبارەی هێزی کار گەورە ئەبێ. دوو. کاری ژنان لە کۆمەڵگە. ئەگەر کۆمەڵگە دەرئەنجامی هەلومەرجی کۆمەڵایەتی و ژیاری و یەکسانی نێوان پیاو و ژن ڕێگە بە ژنان بدا لە دەرەوەی ماڵ کار بکەن، ئەوا قەبارەی هێزی کار گەورە ئەبێ. بەڵام ئەگەر کۆمەڵگە بەهۆی بەها و داب و نەریتی موحافزکارەوە ڕێگە لە کارکردنی ژنان لە دەرەوەی ماڵ بگرێ ئەوا قەبارەی هێزی کار بچووک و سنووردار ئەبێ. سێ. کۆچی هێزی کار. ئەگەر کۆمەڵگە بە هەر هۆیەک بە دەست کۆچکردنی هێزی کارەوە بناڵێنێ ئەوا قەبارەی هێزی کاری ئەو کۆمەڵگەیە بچووکەبێ، بەڵام ئەگەر ئەو کۆمەڵگەیە بە هەر هۆیەک بێ کۆچی هێزی کاری بیانی بە خۆیەوە ببینێ ئەوا قەبارەی هێزی کارەکەی ئەبێ گەورە بێت. چوار. ژمارەی سەعاتی کارکردنی تەرخانکراو بۆ ڕۆژێک. ئەگەر ژمارەی سەعاتی تەرخانکراو بۆ کاری ڕۆژانە درێژ بێ ئەوا هێزی کار ئەبێ بەرەو زیادبوون بچێ، بەڵام ئەگەر سەعاتی تەرخانکراو بۆ کاری ڕۆژانە کەم بێ ئەوا کاریگەری نەرێنی لەسەر قەبارەی هێزی کاری کۆمەڵگە ئەبێ. پێنج. ژمارەی پشووەکانی ساڵ. چەند ژمارەی پشووەکان لە ساڵێکدا زۆر بن، هێندە کاریگەری نەرێنییان لەسەر هێزی کار ئەبێ، چەند ژمارەی پشووەکان کەم بێ، هێندە کاریگەری ئەرێنییان لەسەر هێزی کار ئەبێ. لێرەدا کارێکی بەسوود دەبێت ئەگەر ئاماژە بۆ جۆری هێزی کاری کۆمەڵگە بکەین، بەوەی بایەخێکی کارا و کاریگەرییەکی دیاری لەسەر توانستی بەرهەمداری هەیە. توانستی بەرهەمداری لە ڕووی بڕ و جۆرەوە باشترە بێ کاتێک هێزی کار جۆرەکەی زۆر باشە. واتە لەسەر هونەری نوێی تەکنەڵۆجیا ڕاهێنراو بێت. بۆ زانیاری جۆری زۆر باشی هێزی کار بەسەر بڕی هێزی کاردا زاڵە، ئەویش لەبەر ئەوەی کە بەرهەمداری ژمارەیەکی کەمی کرێکاری ڕاهێنراو و ئامادەکراو لەسەر هونەرەکانی بەرهەمهێنانی تەکنەڵۆجیا بەرزترە لە بەرهەمداری ژمارەیەکی زۆری کرێکار کە شارەزایی و توانستی بەرهەمداریان نییە. لەبەر ئەوە دەوڵەتان بە هەوڵ و خەرجکردنی پارە لە کێبڕکێدان بۆ ڕاهێنانی هێزی کاریان، چونکە ڕاهێنان یارمەتی بەرزکردنەوەی توانستی بەرهەمداری کرێکاران ئەدات، زامنی بەدەستهێنانی دەرەنجامی ئەرێنی لە بوارەکانی پیشەسازی و کارکردندا ئەدات، ئەبێتە هۆی دروستی ئەدائی کار و بەرزکردنەوەی جۆری بەرهەمهێنان. لەبەر ئەوە زانایانی کۆمەڵناسی لەو بڕوایەدان کە زیادکردنی وزە و توانستی بەرهەمداری کرێکاران بەدی بێت لە ڕێی سەرپەرشتیکردن و بایەخدان بە کرێکاران لە ڕووی تەندروستی و کولتووری و تەرویجی و کۆمەڵایەتییەوە باشترکردنی ڕەوشی گشتی و تایبەتییان لە ڕێی پرۆژەکانی دەستەبەری کۆمەڵایەتی و چاودێری تەندروستی و بەکارهێنانی تەواو کار و فەراهەمکردنی شوێنی گونجاوی نیشتەجێبوون کە کرێکار بۆ خۆی و خێزانەکەی پێویستی پێیەتی. ئەکرێ لەم خاڵانەی خوارەوەدا ئەو پڕۆژانەی چاودێری کۆمەڵایەتی دیاری بکەین کە کرێکار و خێزانەکانیان پێویستیان پێی هەیە. ئەی ئەو پڕۆژانەی دەستەبەری کۆمەڵایەتی کە کرێکاران لە بەرامبەر بێکاری و نەخۆشی و پەککەوتوویی و پیربوون زامنەکا، هەروەها دوای مردنیشی زامنی خێزانەکانیان بکرێ. بی. پڕۆژەکانی پزیشکی و تەندروستی گشتی. سی. پڕۆژەکانی نیشتەجێبوون کە شوێنی گونجاو بۆ کرێکاران فەراهەم بکات. دی. پڕۆژەکانی چاودێری کۆمەڵایەتی کە لە حاڵەتی پێویستی و ئەو ڕووداو و کارەسات و قەیرانانەی ڕووبەڕوویان ئەبێتەوە باربووی داراییان بکات. ئی. خزمەتگوزاری تەرویجی بۆ پڕکردنەوەی کاتە بەتاڵەکانی کرێکاران و گەشەکردنی کەسایەتییان و پەرەدان بە توانا خودییەکانیان. فەراهەمکردنی ئەو جۆرە خزمەتگوزارییە کۆمەڵایەتییانە هەستی دڵنیایی و جێگیری لای کرێکاران ئەخوڵقێنێ، بە جۆرێک لە جێبەجێکردنی کارکردنیدا بە تواناستر ئەبێت و لە ڕووی بڕ و جۆرەوە زیادبوونی بەرهەمداری لێ ئەکەوێتەوە، ئەوەش ڕەنگدانەوەی لەسەر ئابووری نەتەوەیی ئەبێت و پەرەی پێ ئەدات و لە پێشتر و کاراتر و بە تواناستری ئەکات. ئەکرێ کار بۆ دوو بەشی سەرەکی دابەش بکەین، ئەوانیش، کاری هونەری و کاری سادە. کاری هونەری ئەو جۆرە کارەیە کە پێویستی بە ئاستێک فێربوون و کولتوور و مەعریفە و خوێندن و ڕاهێنان هەیە. زۆربەی جار کاری هونەری کاری بیرە و بڕێکی پێویستی لە شارەزایی و مومارەسە ئەوێ، وەک کاری مامۆستا و پزیشک و ئەندازیار. بەڵام کاری سادە ئەو کارەی بازووە کە پێویستی بە کولتوور و پەروەردە و خوێندنی باڵا و مومارەسە و شارەزایی درێژخایەن نییە، وەک جووتیاری و کرێکاری و پاککردنەوە. ئەکرێ کار بۆ کاری ئیداری و کاری جێبەجێکردن دابەش بکەین. کاری ئیداری ئەو کارەیە کە ئەرکی وێناکردنی سیاسەتی دامەزراوە و دەرکردنی ئەو بڕیارانەی ئامانجیان بەڕێوەبردن و بەڕێوەچوونی کاروبارەکان و لابردنی کۆسپەکان و پەرەپێدانی ئەرکەکانی دامەزراوەکەیە. بەڵام کاری جێبەجێکردن ئەو کارەیە کە بۆ جێبەجێکردنی ئەو سیاسەتە تەرخان کراوە کە خاوەنکار بڕیاری لێ داوە، ئەبێ ئەو رێوشوێنانەی بەردەوامی بە کاروبارەکانی دامەزراوەکە ئەدات بگیرێتە بەر، وەک کاری نووسەر و کرێکارانی ناو دامەزراوە پیشەسازییەکان. گواستنەوەی کار. ئەکرێ گواستنەوەی کار بۆ دوو بەشی سەرەکی بەش بکەین. یەک. گواستنەوەی پیشەیی کار، Occupational Mobility of Labor. ئەو گۆڕانەیە کە بەسەر ئەو پیشەیەدا دێ. کە کرێکار مومارەسەی ئەکات. کرێکار پیشەی یەکەمی بۆ پیشەی دووەم بەجێ دەهێڵێت دوای ئەوەی ڕاهێنان لەسەر هونەر و شێواز و بنەماکانی ئەکا. بۆ زانیاری پیشەی دووەم کە مومارەسەی ئەکات بە تەواوی لە پیشەی یەکەمی لە ڕووی سروشت و پێداویستی و بایەخی بەرهەمدارییەوە جیاوازە. هۆکاری بەجێهێشتنی پیشەی یەکەمی و ڕۆشتنی بۆ پیشەی دووەم بۆ ئەوە دابەزین و دامرکانەوەی لە پیشەکەیدا ڕوویداوە و کەمی خواست لەسەری و کەمی ئەو کرێی کرێکار وەریئەگرێ ئەگەڕێتەوە. لەبەرئەوە کرێکار بە ناچاری بەدوای پیشەیەکی تردا ئەگەڕێ کە پارەی لێوە دەست بکەوێت و بڕوا دەروونی و مەعنەویەکانی دابین بکا. بۆیە ڕاهێنانی لەسەر ئەکات و هونەرەکەی فێرەبێت و کارەکە ئەنجامەدات بەو هیوایەی داهاتێکی لێوە دەست بکەوێت و لە بێکاری بیپارێزێت ئەگەر هاتوو لەسەر پیشەکەی یەکەمی بەردەوام بێ. دوو، گواستنەوەی جوگرافیی کار. Mobility of Labor Geographical، ئەو گۆڕانەیە کە لەو ناوچە جوگرافییەی کاری تێداکات ڕووئەدات، کرێکار ناوچە جوگرافییە بنەڕەتییەکەی خۆی بۆ ناوچەیەکی تر بەجێئەهێڵێت بەو هیوایەی کاری بەردەوامی بە مەرجی باشتر هەبێ، لەوانە کرێی بەرزتر و بوونی سەلامەتی پیشەسازی و ڕێزی زۆرتری لەلایەن خاوەنکارەوە لێبگیرێ. بەڵام گواستنەوەی جوگرافی کار ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو ناوچە بنەڕەتیەی کرێکار کاری تێدا ئەکرد ڕووبەڕووی دابەزینی ئابووری و پووکانی پیشەسازی بۆتەوە کە بە گشتی ئەبێتە هۆکاری بڵاوبوونەوەی بێکاری لە نێو کرێکاران و دابەزینی ئاستی کرێ و کرێکارانیش ڕووبەڕووی کێشەی کۆمەڵایەتی و دەروونی و دەمارگیری ئەکاتەوە. هەروەها گواستنەوەی جوگرافی کار بۆ هۆکارێکی تریش ئەگەڕێتەوە ئەویش بوونی ناوچەیەکی جوگرافییە کە ئابوورییەکەی بووژاوەتەوە و ژمارەی هێزی کاری کەمە و خواست لەسەر هێزی کار بەرزە. لەبەر ئەوە کرێکارانی ناوچە جوگرافییەکانی تر بۆیەچن بەو هیوایەی لەوێ کاری بەردەوام و کرێی باشیان دەست بکەوێ. کەواتە کرێکاران لەو ناوچەی ئابوورییەکەی پووکاوە ئەگوێزنەوە بۆ ئەو ناوچەیەی ئابوورییەکی بووژاوە و پێویستی زۆری بە هێزی کارە. وەلێ گواستنەوەی کرێکاران لە ناوچەیەکی جوگرافیی دیاریکراوەوە بۆ ناوچەیەکی تر کارێکی ئاسان نییە، وەک هەندێک بۆیەچن. پرۆسەیەکە کۆسپ و تەگەرەی زۆری دێتە بەردەم، کە ئەبێتە ڕێگر لە بەردەم گواستنەوەی کرێکاران لە ناوچەیەکی جوگرافییەوە بۆ ناوچەیەکی تر. ئەکرێ لێرەدا ئەو هۆکارانەی ڕێگرن لە بەردەم گواستنەوەی جوگرافیی کار لەم خاڵانەی خوارەوەدا کۆبکەینەوە. یەک. ئەو کێشە نیشتیمانی و نێودەوڵەتی و ڕەگەزپەرستی و ئیسنۆڵۆجیەی ڕووبەڕووی کرێکارە کۆچکەرەکان ئەبێتەوە، ئەو کۆچکردنە ناوخۆیی بێ یان کۆچی دەرەکی بێ. گواستنەوەی کرێکار لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر پرۆسەیەکی بێ کێشە و بێ تەحەدیات نییە. ئەو ئاستەنگ و تەحەدیاتانە لە گونجانی کرێکارە گوازراوەکان بۆ ناوچە نوێیەکان، لە گەڕان بەدوای شوێنی گونجاوی نیشتەجێبوون و ئەو خوێندنگایانەی منداڵەکانیان تێیدا بخوێنن و ئەو دراوسێیانەی لەگەڵیدا تێکەڵەبن و ئەو بازاڕانەی کە کاڵایان لێی دەسەکەوێت و ئەو چایخانە و یانانەی بۆ بەسەربردنی کاتی بەتاڵ ڕووی تێیەکەن بەرجەستە ئەبێ. ئەم پرسانە بۆ کرێکاری گوازراوە ئاسان نین. بەڵام ئەو کێشە نیشتیمانی و نەتەوەیی و کۆمەڵایەتی و ڕەگەزپەرستیەی ڕووبەڕووی ئەو کرێکارانەی بۆ دەوڵەتێکی تر کۆچەکەن ئاڵۆزتر و مەترسیدارترن لەوانەی ڕووبەڕووی ئەو کرێکارانە ئەبنەوە کە لە ناو سنووری یەک دەوڵەتدا کۆچیان کردووە. ڕەنگە کرێکاران دەرەنجامی جیاوازی زمان و داب و نەریت و ئاین و بیر و باوەڕ ڕووبەڕووی کێشەی گونجاندن ببنەوە. ڕەنگە ڕووبەڕووی سیاسەتی ڕەگەزپەرستی و نەتەوەیی و سیاسی ببنەوە و ڕێگەیان پێ نەدرێت مومارەسەی هەندێک پیشە بکەن کە ئارەزوویان لێی هەیە. سەرەڕای ئەوانە ئەگەر هەیە دووچاری بێکاری و شەڕی خوێناوی لەگەڵ کرێکارە ناوخۆییەکان ببنەوە. هەموو ئەو هەلومەرج و گۆڕانکارییانە ڕێگرن لەوەی کرێکار بیر لە گواستنەوەی جوگرافی کار بکاتەوە. دوو. تەمەنی گەورەی کرێکار و پیری و پەیوەندی بەهێزی خێزانی و خزمایەتی هانی گواستنەوەی جوگرافی نادەن. هەروەها گەورەیی تەمەن گونجاندنی لەگەڵ ئەو ناوچە نوێیەی بۆی ئەجۆزێتەوە قورس و ئەستەمەکا. لە کاتێکدا ئەبینین کرێکارێکی گەنج بە ئاسانی لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر ئەگوێزرێتەوە و لە ماوەیەکی کورتیشدا خۆی ئەگونجێنێ. کەواتە تەمەن و پەیوەندی خێزانی و پابەندبوون بەو ناوچەی تێیدا ئەژیت هانی گواستنەوەی جوگرافی کار نادات. سێ. ئابووریی خێزانی پەیوەندیدار بە ناوچەی جوگرافییەوە. ئەگەر خێزانێک لە چوار کەس پێکهاتبوون و لە شوێنێکی جوگرافی کار بکەن و داهاتیان دەست بکەوێ، ئەوا بۆ تاکەکانی وەک باوک یان دایک زۆر قورسە بێت بۆ ناوچەیەکی تر بچن. بەڵام کاتێک لە خێزانێکدا یەک کرێکار هەیە هەموو ئەرکی کار و داهاتی ئەو خێزانە هەڵەگرێ، ئەوا بۆ ئەو کرێکارە و خێزانەکەیشی ئاسان ئەبێ بۆ ناوچەیەکی تر بگوێزنەوە. چونکە گواستنەوە مانای گۆڕینی خوێندنگا یان ئەو خوێندنگایانەی کە مناڵەکانی تێدا ئەخوێنن، گۆڕینێکی لەو جۆرە ڕەنگە کاریگەری نەرێنی لەسەر خوێندنی مناڵەکان و بەدەستهێنانی بڕوانامەی زانستیان هەبێ. چوار. کێشەی نیشتەجێبوون دەرەنجامی گواستنەوەی جوگرافیی کار. نیشتەجێبوون ڕۆڵێکی سەرەکی لە نەگۆڕینی ناوچەی کار و چوون بۆ ناوچەیەکی تر ئەگێڕێ. گۆڕینی ناوچەی کار واتە بەجێهێشتنی ئەو شوێنی نیشتەجێبوونەی کە کرێکارەکە کاری تێدا ئەکا. گەڕان بەدوای شوێنی نیشتەجێبوون لەو ناوچەیەی کۆچی بۆ ئەکا یان بۆی ئەگوێزێتەوە. دەستکەوتنی شوێنی نیشتەجێبوون لەو ناوچە نوێیە کارێکی هێندە ئاسان نییە. وێڕای گواستنەوەی ناوماڵ و کەلوپەل کە پارەیەکی باشی ئەوێت و زیان بە بودجەی خێزان ئەگەیەنێ. سەرباری ئەوانە پابەندبوونی کرێکار بەو شوێنی نیشتەجێبوونی یەکەمەی، هەروەها بە دراوسێ و خزمەکان و ڕاهاتنی بە شێوازێکی دیاریکراوی ژیان کە دەستەبەرداربوونی گەڕان بەدوای شێوازێکی نوێدا کارێکی ئاسان نییە. ڕەنگە لەگەڵ بەها و ئارەزوو و ئاراستەکانیدا پێچەوانە بێ. هەموو ئەو هۆکارانە و هۆکاری تریش ڕۆڵی تێکدەرانە لە گواستنەوەی جوگرافی کاردا بگێڕن و ڕێگر بن لەوەی کرێکار ناوچەی کارکردنی بەجێ بهێڵێت و بۆ ناوچەیەکی تر بڕوا. کرێ. کرێ بڕێک پارەیە کە کرێکاران لە بەرامبەر ئەنجامدانی هەندێک کاری دیاریکراو کە خزمەت بە خاوەنکار یان ئیدارەی بەرپرسی بەرهەمهێنان و خزمەتگوزارییەکان ئەکا وەریئەگرن. بۆ زانیاری کرێکاران بۆ دوو بەشی سەرەکی دابەشەبن، ئەو کرێکارانەی لە کەرتی تایبەت کارەکەن و ئەو کرێکارانەی لە کەرتی تێکەڵ یان کەرتی گشتی کارەکەن. ئەو کرێکارانەی لە کەرتی تایبەتدا کارەکەن ئەو کرێی وەریەگرن بەرزترە لەو کرێی کرێکارانی کەرتی تێکەڵ یان کەرتی گشتی وەریەگرن. شایانی باسکردنە ئەو کرێکارانەی لە کەرتی تایبەتدا کارەکەن ڕەنگە خاوەنی پرۆژەکە بن لەبەرئەوە ئەو کرێی وەریەگرن بەرزە. چونکە ئەو کرێی ئەو کرێکارانە وەریەگرن پاداشتی هەوڵی بەرهەمداری و خزمەتگوزاری و قازانجی ئەو سەرمایەیانە کە لە پرۆژەکەدا بەگەڕیان خستووە. بەڵام هۆکاری نزمی کرێی کرێکارانی کەرتی تێکەڵاو و گشتی بۆ ئەوە ئەگەڕێتەوە کە تەنیا پاداشتی هەوڵەکانی بەرهەمداریان وەرەگرن و قازانجی سەرمایەی وەگەڕخراو وەرناگرن چونکە ئەو کرێکارانە خاوەنی هیچ بەشێکی سەرمایەی پڕۆژەکانی کەرتی تێکەڵاو و گشتی نین. جیاوازییەکی گەورە لە نێوان داهاتی ئەو کرێکارانەی لە کەرتی تایبەتی و ئەو کرێکارانەی لە کەرتی تێکەڵاو و گشتیدا کارەکەن هەیە. داهاتی کرێکارانی کەرتی تایبەت ماوە ماوە هەڵبەز و دابەز ئەکات، لە کاتێکدا داهاتی کرێکارانی کەرتی گشتی جێگیرە. هۆکاری هەڵبەز و دابەزی داهاتی کرێکارانی کەرتی تایبەتی بۆ ئەوە ئەگەڕێتەوە کە کرێکارانی کەرتی تایبەت ڕاستەوخۆ خزمەتگوزاری و کاڵاکانیان ئەخەنە بازاڕ لە کاتێکدا کرێکارانی کەرتی گشتی خزمەتگوزاری و کاڵاکانیان ناخەنە بازاڕ بەڵکو پێشکەشی ئیدارەی پرۆژەکانیانی ئەکەن ئیدارەش دوای ماوەیەک ئەیخەنە بازاڕ، لەبەرئەوە داهاتی کرێکارانی کەرتی گشتی تا ڕاددەیەک جێگیر ئەبێ. لە لایەکی ترەوە تێبینی ئەوە ئەکەین کە داهاتی کرێکارانی کەرتی کشتوکاڵ بەرز و نزمی ئەکا، واتە بەپێی زیادبوون و دابەزینی خواست لەسەر کاڵا کشتوکاڵییەکان بەرز و نزمی ئەکا، وەک گەنم و جۆ و سەوزە و میوە. هۆکاری ئەو هەڵبەز و دابەزی داهاتە ڕاستەوخۆ بۆ خستنە بازاڕی کاڵا کشتوکاڵییەکان ئەگەڕێتەوە، بەڵام داهاتی کرێکارانی کانەکان و کرێکارانی پیشەسازی تا ڕادەیەک جێگیرە. چونکە ئەو کرێکارانە کاڵای پیشەسازی و ئەو کەرەستە خاوانەی لەژێر زەوی دەریەهێنن ڕاستەوخۆ نایخەنە بازاڕەوە، بەڵکو خاوەنکار یان بەرپرسانی کانەکان و پیشەسازی کاڵا بەرهەمهێنراوەکان بۆ ماوەیەک لە گەنجینەکانیاندا کۆگایەکەن، پاشان کاتێک نرخەکانیان گونجاوە و لەگەڵ حساباتی قازانجیاندا ئەگونجێ لە بازاڕە بازرگانیەکاندا دەیخەنە ڕوو. لەوەی سەرەوە ئەگەینە ئەو دەرەنجامەی کە دابەزینی خواست لەسەر بەروبوومە کشتوکاڵیەکان ئەبێتە هۆکاری دابەزینی داهاتی کرێکارانی کەرتی کشتوکاڵ. دابەزینی داهاتەکانیان هانیان ئەدات دەستبەرداری پیشەکانیان بن و بەرەو پیشەیەکی تر بچن. لە کاتێکدا دابەزینی خواست لەسەر بەرهەمە پیشەسازییەکان نابێتە هۆکاری دابەزینی داهاتی کرێکارانی پیشەسازی، بەڵکو ئەبێتە هۆکاری دەرکردنیان لە کار و دەرکەوتنی بێکاری لە نێویاندا، لەبەرئەوە کرێی کرێکارانی پیشەسازی زیاتر لە کرێی کرێکارانی کشتوکاڵی جێگیرترە. بێکاری دیاردەیەکی ئابوورییە و هۆکارەکەی بۆ پیشەسازی ئەگەڕێتەوە نەک بۆ کەرتی کشتوکاڵ. ئاستی گشتی کرێ. کرێکاران بایەخ بەو بڕی پارەیە نادەن کە لە بەرامبەر بەو کارەی دەیکەن دەستیانەکەوێت، بەقەدەر ئەوەی بایەخ بەو بڕە کاڵا و خزمەتگوزاریانە ئەدەن کە ئەتوانن بەو پارەیەی دەرئەنجامی کارکردنیان دەستیان کەوتووە بەدەستی بهێنن. کرێکار ڕووبەڕووی کێشەی ئابووری ئەبێتەوە کاتێک ئاستی گوزەرانی کۆمەڵگە زیاتر لە ئاستی ئەو داهاتەی وەریئەگرێت بەرزەبێتەوە. لێرەدا ئەگوترێ داهاتی ڕاستەقینەی کرێکار دابەزیوە. لەبەرئەوە سەندیکاکانی کرێکارانی کۆمەڵگە پیشەسازییەکان هەوڵی زیادکردنی کرێی کرێکاران ئەدەن تاوەکو لەگەڵ بەرزبوونی ئاستی گوزەراندا بگونجێ. لێرەدا کرێکاران ئەتوانن پارێزگاری لە ئاستی گوزەرانی پێشوویان بکەن، لەگەڵ ئەوەشدا سەندیکاکانی کرێکاران هەوڵی زیادکردنی کرێی کرێکاران بۆ ئاستی بەرهەمدارییان ئەدەن، لێرەدا کرێکاران پارێزگاری لە ئاستی گوزەرانیان ئەکەن، ئەویش لە ڕێی هاوتاکردنی هێزی کڕینی کرێکار لەگەڵ هێزە بەرهەمدارییەکەیدا. بەڵام ئەگەر کرێی کرێکاران بەبێ زیادبوونی بەرهەمدارییان بەرز بووەوە، نرخەکان بەرەو هەڵکشان ئەچن، ئەوەش زیان بە بەرژەوەندی بەکاربەران بە کرێکارانیشەوە ئەگەیەنێ. بەڵام کاتێک خاوەنکار یان ئیدارەی پیشەسازی ئامێری نوێ لە پرۆسەی بەرهەمهێناندا بەکارئەهێنێ، ئەوا بەرهەمداری کرێکار زیاد دەکا. ئایە لەم حاڵەتەدا کرێکاران شایستەی زیادکردنی کرێن؟ وەڵامی ئەو پرسیارە بە نەخێرە. چونکە زیادبوونی بەرهەمهێنان بۆ ئەو هەوڵە زێدە و داهێنەرانەیان ناگەڕێتەوە، بەڵکو هۆکارەکەی بۆ ئامێر و مەکینەی نوێ ئەگەڕێتەوە کە لە پرۆسەی بەرهەمهێناندا بەکارهێنراون. بەڵام ئەگەر کرێکاران سوور بن لەسەر زیادکردنی کرێکانیان ئەوە زیان بە بەرژەوەندی خاوەنکار ئەگەیەنێ، چونکە زیادکردنی کرێ ئەبێتە هۆکاری کەمبوونی قازانج، بەدوایدا خاوەنکاران دەستبەرداری بەکارهێنانی ئامێری نوێی تەکنۆلۆجیا لە بەرهەمهێناندا ئەبن. شایەنی باسکردنە، کرێکاران لە بەکارهێنانی ئامێری نوێ لە پرۆسەی بەرهەمهێنان سوودمەند دەبن ئەگەر هاتوو کرێشیان زیاد نەکرێ، چونکە بەکارهێنانی ئامێری نوێ لە پرۆسەی بەرهەمهێنان ئەبێتە هۆکاری زیادبوونی بەرهەمداری ڕاددەداری کرێکار. ئەوەش فراوانبوونی خستنەڕووی کاڵای پیشەسازی لێئەکەوێتەوە و بەدوایدا نرخی دائەبەزێت و خواستی کارایان لەسەر زیاد دەکات. وەلێ زیادبوونی خواستی کارا لەسەر ئەو کاڵا پیشەسازییانەی کرێکاران بەرهەمیەهێنن لە مەودای دووردا نرخی بەرزەبێتەوە. لێرەدا بەهای ڕاددەداری بەرهەمداری کرێکار بەرزەبێتەوە و مافی کرێکارانە داوای زیادکردنی کرێ بکەن. لێرەدا خاوەنکار بە داواکانیان قایلە بێ و بۆیان زیاد دەکات. بەڵام لە ژیانی واقعیدا کرێی کرێکار کەمتر لەو ئاستەی کە نرخی ئەو کاڵایەی بەرهەمی ئەهێنن بەرزەبێتەوە زیاد دەکات. کرێیشیان. کەمتر نزم ئەبێتەوە کاتێک نرخی ئەو کاڵایەی بەرهەمی ئەهێنن نزم ئەبێتەوە. بۆ زانین نرخ لەو قازانجە جێگیرترە کە تێکڕاکەی بە هەڵکشان و داکشانی نرخ یارییەکات. لە دواییدا ئاستی کرێ پشت بە بڕی کۆی داهاتی نەتەوەیی و کاروبار و ڕەوشی بازرگانی دەرەکی ئەبەستێ، بەڵام ئاستی کرێ لە کۆمەڵگەدا بەندە بە ئاستی بەرهەمداری کرێکارەوە، چەند بەرهەمداری کرێکار بەرز بێتەوە هێندە تێکڕای کرێ بەرزەبێتەوە. لە دەوڵەتە پیشەسازیە ڕەسەنەکان بە بەراورد بە ناوەڕاستی سەدەی نۆزدەیەم کرێی کرێکار سێ هێندە بەرز بووەوە، هۆکارەکەیشی بۆ زیادبوونی سێ هێندەی بەرهەمداری کرێکار بە بەراورد بە ڕابردوو ئەگەڕێتەوە. زیادبوونی کرێی کرێکاری ئەوروپا بۆ زیادبوونی بەرهەمداریەکەی ئەگەڕێتەوە، لە کاتێکدا دابەزینی کرێی کرێکاری ئاسیا و ئەفریقیا بۆ نزمی ئاستی بەرهەمداریەکەیان ئەگەڕێتەوە. بۆ زانین، زیادبوونی بەرهەمداری پشت بە خوێندن و ڕاهێنان و ئامادەسازی و بەکارهێنانی ئامێری نوێ لە بەرهەمهێنان و زیادبوونی هۆشیاری کۆمەڵایەتی و شارستانی لای کرێکار ئەبەستێ. جیاوازی کرێ لە یەک پیشەدا. پیشە زۆرجار چەند جۆر لە کرێکاری پسپۆڕی شێوازی جیاوازی کار لەخۆئەگرێ. عەمید و مولازم و سەرباز لە سوپا یەک پیشەیان هەیە، ئەویش پیشەی سەربازییە. پزیشک و برینپێچ و دەرمانساز یەک پیشەیان هەیە، ئەویش پیشەی تەندروستییە. گۆرانیبێژ و ژەنیار و ئاوازدانەر هەمان پیشەیان هەیە، ئەویش گۆرانی و مۆسیقایە. بەم شێوەیە بۆ پیشەکانی تر. بەڵام ئەوانەی مومارەسەی یەک پیشە ئەکەن وەک عەمید و مولازم و سەرباز مووچەی جیاواز وەرەگرن. جیاوازی مووچەی ئەو پیشەگەرانە بۆ چەند هۆکارێکی بابەتیانە ئەگەڕێتەوە، گرنگترینیان ئەو ناوچە جوگرافیەی کاری تێدا ئەکەن. کاتێک ئەو ناوچە جوگرافیەی کاری تیاکەن لە ڕووی ئابووریەوە بوژاوەیە، ئەوانەی کاری تیاکەن مووچەی بەرز وەرەگرن، لە کاتێکدا ئەو ناوچەیەی لە ڕووی ئابووریەوە پووکاوە مووچەکەیان نزمە و بەو جۆرە. بە شێوەیەکی گشتی کرێی کرێکارانی شارەکان بەرزترە لەو مووچەیەی کە کرێکارانی لادێ و گوندەکان وەریەگرن. هۆکاری بەرزی مووچە و کرێی شارەکان و نزمی لە گوند و لادێکاندا بۆ بەرزبوونی ئاستی گوزەرانی شارەکان و نزمبوونی لە گوند و لادێکان ئەگەڕێتەوە. بۆ نموونە کرێکاری شار کرێی زیاتر بە خانووەکەی ئەدات و تێچوون و گواستنەوەی بەرزە و نرخی بەرزی ئەو کاڵا و خزمەتگوزاریانەی پێویستی پێیان هەیە لە ئەستۆ ئەگرێ، لەبەر ئەوە ئەو کرێی وەریئەگرێ بەرزترە لەو کرێیەی کە کرێکارێکی دانیشتووی گوند و لادێکان وەریئەگرێ، کە تیایاندا تێچوونی گوزەران مامناوەندە یان نزمە. کرێ لە کرێکارێکەوە بۆ یەکێکی تر لە ئەنجامی چالاکی و کارایی و تەممەڵی و خاووخلیچکی جیاوازەبێ. هەروەها ئامادەیی کرێکار بۆ کاری زێدە و نائامادەیی کرێکار بۆ کاری زێدە و گرتنەئەستۆی قورسایی کار، کاریگەری لەسەر ئاستی کرێیان ئەبێ. بەڵام ئەگەر کرێ بە یەکەی بەرهەمهێنانی کرێکار دیاری بکرێ ئەوا تێبینی ئەوە ئەکرێ کە ئاستی کرێی کرێکاری چالاک بەرزە و هی کرێکاری ناچالاک نزمە. ئەو کرێکارەی لە ڕۆژێکدا یەک تەن خەڵووزی بەردین دەردێنێ دوو هێندەی ئەو کرێکارەی لە ڕۆژێکدا نیو تەن خەڵووزی بەردین دەرەهێنێ کرێ وەرەگرێ. شایانی باسە کارکردن بە یەکەی بەرهەمهێنان زۆربەی جار ئەبێتە هۆکاری دابەزینی جۆری کار و ئاستی بەرهەمهێنان، بەڵام لە کاروباری ئیداری و خزمەتگوزاریدا پێوەرێک بۆ پێوانەکردنی بەرهەمداری فەرمانبەر و توانا بەرهەمداریەکەی نییە. لەبەر ئەوە فەرمانبەری چالاک و تەممەڵ لە ڕووی ئەو مووچەی وەریەگرن یەکسانەبن. هۆکاری تریش بۆ جیاوازی مووچەی نێوان تاکەکان هەیە، ئەو هۆکارانە خۆیان لە شارەزایی و توانا و ئیمکاناتانەی کە تاکەکان هەیانە بەرجەستە ئەبێ. مووچەی مامۆستا لە مووچەی خزمەتگوزار و مووچەی بەڕێوەبەر لە مووچەی تێبینەر جیاوازە. هۆکارەکانی جیاوازی نێوان مووچەی ئەو فەرمانبەرانە ئەمانەی خوارەوەن. A. توانا و قابیلیەتی سروشتی و بەدەستهاتوو. بی. ڕاهێنان و خوێندن و بڕوانامەی زانستی. سی. فەراهەمبوونی دەرفەتی دەستکەوتی زانستی و ئەکادیمی لای تاکەکان. لێرەدا ئەو هۆکارانە و کاریگەرییان لەسەر ئەو مووچە و پاداشتەی تاکەکان وەریەگرن شیەکەینەوە. لێکچوونێکی گەورە لە نێوان مامۆستا و خزمەتگوزار و لە نێوان پارچە زەوییەکی بەپیت و پارچە زەوییەکی کەم پیتدا هەیە لە ڕووی ئەو ئیمتیازاتانەی مامۆستا و ئەو ئیمتیازاتەی زەوییە بەپیتەکە دەستی ئەکەوێ. مامۆستای خاوەن توانای سروشتی و بەدەستهاتووی بەرز مووچەیەکی بەرزتر لە خزمەتگوزار وەرەگرێ. پارچە زەوی بەپیت کرێی بەرزتری لە زەوی بێ پیت دەسەکەوێ. زانایانی ئابووری زۆر جار باس لە کرێی قابیلیەت ئەکەن کاتێک باس لە جیاوازیەکانی نێوان کرێکاری زیرەک و کرێکاری تەممەڵ ئەکەن. چونکە کرێکاری زیرەک کرێی زیاتر لە کرێکاری تەمەڵ وەرەگرێ. جیاوازی نێوان کرێی ئەو دوو کرێکارە پێی ئەوترێ کرێی قابیلیەت. کەواتە کرێی قابیلیەت دەدرێ بە کرێکاری زیرەک و بەتوانا. ئەو کرێیە وەک پاداشت یان دەستخۆشانە وایە بۆ قابیلیەتی ئەو کەسە لەسەر ئەنجامدانی کاری بەسوود و دەگمەن. لەسەر بنەمای خوێندن و ڕاهێنان جیاوازی لە نێوان کرێی کرێکاراندا هەیە. مووچەی ئەندازیارێک لە مووچەی کرێکارێک بەرزترە، چونکە ئەندازیار ماوەیەکی درێژی لە خوێندن و بەدەستهێنانی بڕوانامەی زانستی بەسەر بردووە، بڕێکی زۆری پارەیشی لەسەر ئەو ماوە درێژەی خوێندن خەرج کردووە. لە ماوەی درێژەی خوێندنیدا هیچ مووچەیەک یان پاداشتێکی وەرنەگرتووە، لە کاتێکدا کرێکار هیچ هەوڵێکی بۆ خوێندن نەداوە و هیچ پارەیەکیشی بۆ خەرج نەکردووە، ماوەیەکی درێژە دەستی بە کارکردن کردووە و پارەی دەستکەوتووە. لەبەر ئەو هۆکارانە مووچەی ئەندازیاران بەرزە و مووچەی کرێکارانیش نزمە. مووچەی بەرزی ئەندازیاران وەک قەرەبووکردنەوەی ئەو هەوڵ و پارە زۆرەیە کە لە خوێندن و بەدەستهێنانی بڕوانامەی زانستیدا خەرجیان کردووە. لە دواییدا هۆکاری جیاوازی لە نێوان کرێی کرێکاران بۆ فەراهەمبوونی پرنسیپەکانی هاوتایی دەرفەتی نێوان هاووڵاتیان یان پرنسیپەکانی دادپەروەری کۆمەڵایەتی ئەگەڕێتەوە. باوکان لە چینی ناوەند بۆ خوێندن و بەدەستهێنانی بڕوانامەی زانستی هانی مناڵەکانیان ئەدەن زیاتر لە مناڵەکانی چینی کرێکار. باوکان لە چینی ناوەنددا داوا لە مناڵەکانیەکان بایەخ بە خوێندن و تەواوکردنی قۆناغە باڵاکانی خوێندن بدەن، بۆ ئەوەش هەموو کەش و پێداویستیە مادی و پەروەردەیی و کۆمەڵایەتیەکانیان بۆ ئەڕەخسێنن تاوەکو بتوانن بڕوانامەی زانستی بەدەست بهێنن. لەبەرئەوە مناڵەکانی چینی ناوەند لە تەواوکردنی خوێندن و بەدەستهێنانی بڕوانامەی زانستی سەرکەوتووەبن کە زامنی بەدەستهێنانی پیشەی هەستیارەکەن و مووچە و پاداشتی بەرزی مادی و مەعنەوی بەدەستهێنن. بەڵام چینی کرێکار مناڵەکانیان بۆ خوێندن و بەدەستهێنانی بڕوانامەی زانستی هان نادەن و پێشبینی تەواوکردنی خوێندنیان لێ ناکەن و ئەو پێداویستیە بابەتی و خودیەیان بۆ دابین ناکەن تاوەکو یارمەتیدەری سەرکەوتنی خوێندنی زانستیان بێ، لەبری ئەوە هەر لە مناڵیەوە ئەیانەوێ کار بکەن و دەستکەوتی مادیان هەبێ. لەبەرئەوە تێبینی ئەوە ئەکەین کە زۆرێکی مناڵانی چینی کرێکاران خوێندنی زانستی تەواو ناکەن و بەرەو کاری ئازاد دەچن کە هیچیان لەو ئیمتیازاتە مادی و مەعنەویانەی مناڵەکانی چینی ناوەند بەدەستی ئەهێنن دەست ناکەوێ. جۆرەکانی کار و هەڵسەنگاندنی ئەدائی کار لە کۆمەڵگەی عەرەبیدا. جیاکاری کۆمەڵایەتی نێوان تاکەکانی کۆمەڵگەی عەرەبی پشت بە سیستەمی کۆمەڵایەتی کارەبەستێ کە دامەزراوە و پرۆژە تایبەت و گشتی و تێکەڵەکانی پەیڕەویەکەن. جیاکاری کۆمەڵایەتی نێوان تاکەکان لەسەر سیستەمی دابەشکردنی کار دامەزراوە، لە دابەشبوونی کۆمەڵگە بۆ توێژی کۆمەڵایەتی خاوەن وەزیفە و بەرژەوەندی و ئامانجی دیاریکراو بەرهەم دێ. پیشە لە کۆمەڵگەی عەرەبیدا ڕۆڵی گەورە لە دیاریکردنی توێژی کۆمەڵایەتی تاکەکان و وێناکردنی ڕواڵەتە سەرەکییەکانی سیستەمی دابەشکردنی کاردا ئەگێڕێ. هەروەها توانا کولتووری و زانستییەکان ڕۆڵێکی گەورەیان لە دیاریکردنی ئەو پیشە و کارانەدا ئەبێ کە تاکەکان پێی هەڵەسن. وەلێ پیشەیەک یان ئەو کارەی تاکێک مومارەسەی ئەکا بە زەرورەت نابێتە هۆکاری لێکچوون و وێکچوونی وزە و بەرژەوەندی و ئامانجەکانیان. لە زۆر حاڵەتدا لەگەڵ ئەوەی کار و وەزیفەی جیاوازیان هەیە،. بەڵام پێگەی کۆمەڵایەتیی تاکەکان لە یەکەچن و بەرژەوەندی و ئامانجەکانیان وێکەچن. زۆرجار پیشە ڕۆڵی کۆمەڵایەتی تاک دیاری ئەکا، وەلێ ناوەرۆکی پەیوەندی نێوان پیشە و تاک بەردەوام یارمەتیدەری زانینی نهێنی و یاساکانی بەڕێوەچوونی کۆمەڵگەمان ناداتێ. لەبەر ئەوە ئەبێ جیاوازی لە نێوان ئینتیمای پیشەیی و ئینتیمای چینایەتیدا بکەین، چونکە ئینتیمای چینایەتی تەنیا لەژێر کاریگەری پیشەدا نییە، بەڵکو لەژێر کاریگەری بڕوانامەی زانستی و نازناوی خێزان و موڵکایەتی و هەلومەرجی ئابووری و دواییشیان هەڵوێست و ئاڕاستەی دەروونی و کۆمەڵایەتیشدایە. بەڵام کار بە دوو سیفەتی سەرەکی جیا ئەکرێتەوە کە ئەکرێ لە گوزارشت کردن لە هۆکارەکانی پەیوەندیەکانی بەرهەمهێنان پشتیان پێ ببەسترێ کە بە بەردی بناغەی تێگەیشتن لە کار و پەیوەست بوونی ڕۆڵە وەزیفیەکانی بە یەکتریەوە کار دوو سیفەتی سەرەکی هەیە ئەوانیش، یەک. فرەجۆری ئەو کارانەی ئەچنە چوارچێوەی دابەشکردنی کۆمەڵایەتی کارەوە. کاری ئازاد هەیە کە تاکەکان ئەنجامی ئەدەن و لەژێر ڕکێفی چاودێری و ئاراستەکردن و سەرپەرشتیکردنیدا نییە. کاری بێرۆکراتی هەیە کە تاکەکان لەو دامەزراوە گەورانەدا ئەنجامی ئەدەن کە فەرمانبەر و نووسەران لە بەرامبەر بە کرێ و مووچەیەکی دیاریکراودا کاری تێدا ئەکەن. ئەم کارانە پێویستیان بە چاودێری و ئاراستە و سەرپەرشتیکردن هەیە. ئەم جۆرە کارانە سروشت و جۆری توێژە کۆمەڵایەتیەکانی کۆمەڵگە دیاری ئەکات. ئەمەشە کە کارەکان بۆ پلەی جیاواز پۆلین ئەکات و بایەخی لە وێناکردنی پەیکەری پەیوەندیەکانی بەرهەمهێنانی دامەزراوەکانی بەرهەمهێنان و خزمەتگوزاریدا هەیە. دوو. هەر کارێک لەو کارانە پێویستی بە قابیلیەت و مەیل و ئارەزووی مرۆیی هەیە، بە پشت بەستن بەو ڕاستییە و سەرەڕای ڕاستی فرەیی کار و جیاوازییەکانی، کۆمەڵگە پیشە و کارەکان لە میانی دیاریکردنی ئاستی ڕێزگرتن و دیاریکردنی پاداشتی مادی دابەشەکا. ئەکرێ کارەکان بکرێنە سێ جۆر. هەر جۆرێکی ئەکرێ بۆ توێژ و توخمی جیاواز دابەش بکەین کە ئەمانەی خوارەوەن. A. کاری عەقڵی و هزری داهێنەرانە. B. ئەو کارە هزریانەی پێویستیان بە تەرکیز و وریایی هەیە. C. کاری بازوو. هەموو ئەو جۆرانەی کار لەوانەی مومارەسەی ئەکەن ئەخوازێ سیفات و قابیلیەتی دیاریکراویان هەبێت و هەڵسن بە چالاکی و کاری دیاریکراو کە بایەخی بۆ خزمەتکردن و پەرەپێدانی کۆمەڵگە هەیە. لێرەدا پێویستە ئاماژە بۆ ئەوە بکەین کە چالاکی و ئەرکەکانی ئەو کارانە ناوبانگ و پێگەی کۆمەڵایەتی و پاداشتی مادییان دیاری ئەکا. دوای دیاریکردنی ناوبانگ و پاداشتی کار، ئەکرێ ئەوانەی مومارەسەی ئەو کارانە ئەکەن بۆ توێژە کۆمەڵایەتیە جیاوازەکان تەنسیب بکەین کە هزر و بەرژەوەندی و ئامانجی دیاریکراویان هەیە. بەڵام دابەشکردنی کار بەسەر کرێکارانی کۆمەڵگەی عەرەبیدا لە پیشەیەکەوە بۆ یەکێکی تر ئەگۆڕێ. پەرەسەندنی هێزەکانی بەرهەمهێنان و فرە لقی هەندێک پیشەسازی دیاریکراو بەرەو زاڵبوونی کرێکاران بەسەر ئەو کارانەی پێی هەڵەسن ئەبات، بەتایبەتی لە حاڵەتی ئەو پرۆژە تاکەکەسیانەی کە خاوەنین و کاری تێدا ئەکەن، وەک دارتاشی و ئاسنگەری و فیتەری ئوتۆمبێل و ئامێرەکان. کرێکار هەیە کە بەسەر چالاکیەکانی خۆیاندا زاڵن، وەک ئەو کرێکارانەی لە کەرتی گشتیدا کارەکەن، لەبەرئەوە ئەکرێ لە حاڵەتی ئابووری پەرەسەندووی عەرەبیدا دابەشکردنی کار بەسەر دوو گروپدا بەش بکەین. گروپێک کە بەسەر کار و چالاکیە وەزیفیەکانیاندا زاڵن، ئەتوانن بڕیاری سەربەخۆی تایبەت بە کار و ڕێگەکانی پراکتیزەکردنی دەربکەن. ئەم گرووپە پێویستیان بە شتێک لە توانای پیشەیی و شارەزایی هەیە کە یارمەتی سەربەخۆیی ئەنجامدانی کار و کۆنترۆڵکردنی ئایندەی بدات، گرووپێکی تر هەیە ناتوانن بڕیار لەسەر کار و چالاکیەکانیان بدەن بەهۆی بوونی ئیدارەیەک یان دەستەیەکی باڵاتر لە خۆیان کە بەرپرسیارێتی ئەو کارەیان لە ئەستۆدایە. ئەمە بۆ ئەو کرێکارانەی کاری دەستی لە دامەزراوە گشتی و تایبەتییەکاندا ئەکەن ڕاستە. وەلێ فەرمانبەرە پیشەگەرەکانی کۆمەڵگەی عەرەبی کە ئەتوانن بڕیار لە کار و چالاکییەکانی خۆیان بدەن و ئەوانەی ئەتوانن بەسەر کار و چالاکییەکانی ئەوانی تریشدا زاڵ بن بۆ بەشی زۆری ئاڵۆز دابەش ئەبن. گرنگترینیان ئەمانەی خوارەوەیە. یەک، ئەو پیشەوەرانەی کە ناوەندی بڕیاریان بەدەستە و ئەتوانن کۆنترۆڵی کارەکانیان و کاری ئەوانی تر بکەن، وەک بەڕێوەبەری پڕۆژە حکوومییەکان و سەرۆک بەشە زانستییەکانی زانکۆکان و سەرنووسەری ڕۆژنامە و گۆڤارەکان. دوو. ئەو پیشەوەرانەی لە ناوەندی هەستیار کارەکەن و کار و چالاکی ئەوانی تریان لە ژێر دەستایە، ئەوانە لووتکەی ئەو ناوەندە وەزیفیانەن کە ستوونی ڕیزبەندیکراون، وەک سەرۆکی ژمێریاران و سەرۆکی نووسینگەکان و بەڕێوەبەری کۆگاکان هەتا دوایی. سێ، ئەو پیشەوەرانەی توانای زانستییان هەیە و چالاکی و کارەکانی ئەوانی تریان لە ژێر دەست نییە و چالاکییەکانیان بەو کارانەی مومارەسەی ئەکەن دیاری ئەکرێ، وەک مامۆستا و فیزیاوی و پارێزەر و ژمێریاران. چوار. پیشەوەرە بێرۆکراتەکان کە توانای زاڵبوونیان بەسەر کار و چالاکی خۆیان و ئەوانی تردا نییە و کاری نووسین و ڕۆتینی ئەنجام ئەدەن. ئەم کارانە پێگەی ناوەڕاست و خواتری هەرەمی وەزیفیان هەیە، وەک نووسەر و نووسەری چاپ و یاریدەدەری تاقیگەکان هەتا دوایی. بەڵام بۆ هەڵسەنگاندنی کرێکاران لە کۆمەڵگە ئەبێ پشت بە بەهای هاوسەنگی نێوان ئەرک و مافە کۆمەڵایەتیەکان ببەستین. کرێکار یان پیشەوەر بەپێی سروشتی کار و بەخشینەکانی بە دامەزراوە یان کۆمەڵگە هەڵئەسەنگێنرێت. چەند ئەرکەکان قورس و هەستیار بن و بەخشینەکان گەورە و بێ وێنە بن، هێندە ماف و ئیمتیازاتە مادی و مەعنەویەکان، کرێ و ڕێزگرتن، زۆر و هەمەڕەنگ ئەبن. هاوسەنگی لە نێوان ئەرک و مافەکان بە مانای ئەو ئەرکەی کە تاک یان کۆمەڵ پێشکەشی ئەکات و ئەو بەرپرسیاریەتیەی لە ئەستۆی ئەگرن، ئەو قورساییە گەورەیە ئەبێ بەو پاداشتەی وەری ئەگرن یەکسان بێت و لە ناو کۆمەڵگە بڵاو بکرێتەوە و بچەسپێندرێ. لێرەدا هەموو تاکێک هەست بەوە ئەکا کە لە ناو کۆمەڵگەیەکی دادپەروەر ئەژی و هەوڵ و ماندوو بوون و قوربانیەکانی ئەنرخێنرێ. لە شوێنی دروستی خۆی دای ئەنێ. ئەو جۆرە هەست کردنە هانی ئەدات لە پێناو خزمەت کردنی ڕاستگۆیانەی کۆمەڵگەکەیدا قوربانی بدات بۆ ئەوەی کۆمەڵگەکەی بەرەو پێشکەوتن و بوژانەوە ببات. کەواتە ئەوانەی لە کۆمەڵگەدا کارەکەن ئەرک و مافیان هەیە، ئەو ئەرک و مافە لە سروشتی ئەو کارانەی ئەنجامی ئەدەن و جۆری ئەو بەرپرسیاریەتیەی پێیان ئەسپێردرێت سەرچاوە ئەگرێ. ئەو جۆرە ئەرک و مافانە یاسای دامەزراوە یان کۆمەڵگە چ نووسراو بێ یان نەنووسراو بێ بڕیاری لێ ئەدات. وەلێ ئەو پرسەی کە لێرەدا ئەبێ لەبارەیەوە پێداگیری بکەین ئەبێ ئەرکەکان هاوتا و یەکسانی مافەکان بن تاوەکو پەیوەندی مرۆیی نێوان کارمەندان و دامەزراوە بەرهەمداری و خزمەتگوزارییەکانی تێیدان قووڵ ببێتەوە. ئەگەر مافەکان لەگەڵ ئەرکەکان بۆ کرێکار یان پیشەوەر یەکسان نەبێ، بەرهەمداری بۆ ئاستێک دائەبەزێ کە زیان بە تاک و کۆمەڵگە ئەگەیەنێ. لە کۆتاییدا ئەبێ بڵێین ئەرکی بەرپرسانی دامەزراوەکانی دەوڵەت و کۆمەڵگەیە کە تەنیا لەسەر هێنانەدی هاوسەنگی نێوان ئەرک و مافەکان سەبارەت بە تاک و کۆمەڵەکان سوور نەبن، بەڵکو ئەبێ بە وردی و بابەتیانە هەڵسەنگاندن بۆ ئەدائی کارمەندان بکەن و ئەو هەوڵ و خزمەتگوزاری و ماندووبوون و قوربانی و دڵسۆزی و ئەو وەفایەی بۆ دامەزراوەکانیان دەریان بڕیوە و ئەو ڕەوشت بەرزی و ئیتیکە بەرزە لە ئاست خەون و ئامانجەکاندا بێ لەبەرچاو بگیرێ. لەسەر بنەمای سروشتی دەرەنجامی هەڵسەنگاندنی ئەدائی کارمەندان، ئەکرێ چاو بە دابەشکردنی ئەرک و بەرپرسیارێتی و ئیمتیاز و پاداشت بەسەر کارمەندانی دەوڵەت و کۆمەڵگەدا بخشێنرێتەوە. لەم ڕێگەیەوە کۆمەڵگە ئەتوانێت ئەم سوود و دەسکەوتانەی خوارەوە بەدی بهێنێ. یەک. دۆزینەوەی توانا نوێیە ڕاستەقینەکان و لە پێگەی سەرکردایەتی و بەرپرسیارێتی دابنرێن. دوو. هاندانی تەواوی کارمەندانی کۆمەڵگە لەسەر لەخۆبردوویی و لەپێناو زیادکردنی بڕ و جۆری بەرهەمهێنان و سووربوون لەسەر خزمەتکردنی ڕاستگۆیانەی کۆمەڵگە و دەوڵەت کە گوزارشت لە بەهای نیشتیمانی و خۆنەویستی و لەئەستۆگرتنی بەرپرسیارێتی بکا. سێ. ڕەخساندنی کەشی کێبڕکێی بونیادنەرانە و شەریفانە لە نێو هەموو کارمەندەکاندا. ئەو جۆرە کێبڕکێیە زامنی بەردەوامیی کار و زیادبوونی بەرەو پێشەوەچوون و باشترکردنی جۆرەکەی ئەکات. بە جۆرێک کە زامنی سەرکەوتنی دامەزراوە لە خێرا گەیشتن بە خەون و مەبەستەکانی ئەکات. چوار. هەڵسەنگاندنی یەکسان و دادپەروەرانەی ئەدائی کارمەندەکانی دەوڵەت و کۆمەڵگە ئەبێتە هۆکاری بڵاوبوونەوەی پرەنسیپەکانی ئازادی و یەکسانی و دادپەروەری کۆمەڵایەتی. ئەو پرەنسیپانە هاوکاری و یەکێتی نێوان تاک و کۆمەڵەکان بەدی ئەهێنێ. بۆ زانین، هاوکاری و یەکێتی بنەمای پتەوی و بەهێزی کۆمەڵگە و توانا گەیشتنە بە ئامانجەکانی، هەرچەند ئەو ئامانجانە قورس و ئاڵۆز بن. بەشی پێنجەم، تیۆری پسپۆڕێتی و دابەشکردنی کۆمەڵایەتی کار. چەمکی دابەشکردنی کار و پسپۆڕێتی. دابەشکردنی کار بە مانای دابەشکردنی پرۆسەی بەرهەمدارییە بۆ لق و بەشی بچووک و دابەشکردنی بەسەر گرووپێک لە کارمەندی پسپۆڕ کە لە یەک دامەزراوەی ئابووری یان چەند دامەزراوەیەکدا کارەکەن. دابەشکردنی کار ئاماژەیە بۆ پسپۆڕێتی بە کاری جیاواز و فرەچەشن لە لایەک و لە لایەکی تریشەوە تەواوکار و یەکتر تەواوەکەن. پسپۆڕێتی کار ئەنجامدانی وەزیفەی دیاریکراوی پەیوەند بە کارێکی دیاریکراو، ئەنجامدانی وەزیفەیەک لە یەک ڕۆژدا چەند جارێک دووبارە ئەبێتەوە تا ئەو کارمەندە ئەبێتە شارەزا و لە وردەکارییەکانی ئەو کارەی تێئەگات کە بەرپرسە لە ئەدائی ئەو کارەی کە لە دامەزراوە بەرهەمداری یان خزمەتگوزارییەی ئەنجامی ئەدات. پسپۆڕ ئەو کەسەیە کە توانای ئەدائی پرۆسەیەک یان تەنیا دوو پرۆژەی پیشەسازی هەیە، هەروەها ئەوەندە توانای بیر و بازووی هەیە کە یارمەتی ئەدات بە شێوەیەکی خێرا و ورد کارەکەی ئەنجام بدات. بەڵام ئەکرێ زاراوەی پسپۆڕی کار، Specialization، لە پیشەسازی و کشتوکاڵ و بازرگانی و بواری خزمەتگوزاری بەکاربهێنرێ کە ئەکرێ بۆ کاری ساکار دابەش بکرێ. پسپۆڕ و پیشەگەرەکان کە مومارەسە و لێهاتوو و شارەزا و توانای زانستییان هەیە ئەنجامی ئەدەن. گەشە و هەڵاوسانی ئابووری نەتەوەیی پەیوەستە بە پەیڕەوکردنی پرەنسیپەکانی پسپۆڕێتی کار و پراکتیزەکردنی لە پرۆسەکانی بەرهەمهێنانی پیشەسازی و کشتوکاڵیدا. ئادەم سمیس ئابووریناسی ناوداری بریتانی لە کتێبی سامانی نەتەوەکاندا پێداگیری لەسەر کردووە. ئادەم سمس لەو کتێبەیدا نووسیویەتی، زیادبوونی بەرهەمهێنان پشتی بە پسپۆڕێتی کار بەستووە. پسپۆڕێتی لە کار شارەزایی هونەری بە کرێکارە بەخشێت و بەهۆیەوە ئەتوانێ ئاستی بەرهەمهێنانی زیاد بکا. بەرەو پسپۆڕێتی لە یەک پرۆسەی بەرهەمداریدا ئەیبات. بە تێبەڕبوونی کات کرێکار ئەتوانێ بە باشی ئەدائی بکات و زۆر بە خێرایی ئەنجامی بدات. هەروەها دابەشکردنی کار یارمەتی بەکارهێنانی مەکینە و ئامێری نوێ لە پرۆسەی بەرهەمهێناندا ئەدات و پرۆسەیەکی بەرهەمداری دیاریکراو بەوی ترەوە ئەبەستێتەوە. کرێکارێک یەک وەزیفە ئەنجام ئەدات، ئەمەش ئاسانکاری بۆ کاری کرێکار ئەکات و متمانەی بە خۆی و توانا داهێنەرەکەی زیاد دەکا. ئەوانە هەندێک لەو سوودانەن کە لە دەرەنجامی پرۆسەکانی پسپۆڕێتی بەرهەمهێنان ئەکەونەوە کە ئادەم سمس لە سەدەی حەڤدەیەمدا تێبینی کردووە. بە پەرەسەندنی پیشەسازی و تەکنۆڵۆجیا و پێشکەوتنی زانست و هونەرەکانی بەرهەمهێنان لە ماوەی هەردوو سەدەی 19 و بیستەمدا، پیشەسازی ژمارەیەکی زۆری ئامێر و مەکینە بەکارئەهێنێ کە هەریەکە و وەزیفەیەکی دیاریکراوی تەکنۆڵۆجی ئەبینێ. بەکارهێنانی ئەو ئامێر و مەکینانە هۆکاری پێشکەوتن و پەرەسەندنی پیشەسازی بوون. ئەو پرسەش هانی پیاوانی پیشەسازی و کاری دا پەیڕەوی زیاتری پرەنسیپەکانی دابەشکردنی کار و پسپۆڕیەتی تێدا بکەن. تا پیشەسازی بۆتە پیشەیەکی ئاڵۆز و کاریگەری گەورەی لەسەر پەیکەر و دامەزراوە نوێیەکانی کۆمەڵگە ئەبێ. لەبەر ئەوە پسپۆڕێتی لە کاردا لە یەک کاتدا پرۆسەی بەرهەمداری بۆ ئەرکی جیاواز و تەواوکار دابەشەکا، پیشەسازی ئۆتۆمبێل و فڕۆکە سەدان پرۆسەی پیشەسازی لە خۆ ئەگرێ کە پسپۆڕەکانی ئەو پیشەسازییە ئەنجامی ئەدەن. بۆ زانین، هەندێک لەو پرۆسانە ئاسان و ساکارن و هەندێکی تریشیان قورس و ئاڵۆزن. کە جگە لەوانەی کە شارەزایی و ڕاهێنان و خوێندنی پێویستیان بەدەست هێناوە، کەسی تر ناتوانێ ئەو پرۆسانە ئەنجام بدات. بەکارهێنانی مەکینەی نوێ لە پیشەسازیدا پەیڕەوکردنی سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی بەسەریدا ئەیسەپێنێ. چونکە کرێکارێک بە تەنیا ناتوانێ ئەو سیستەمی ئامێرە بە گەڕ بخات و ئیدارەی بدات، لەبەر ئەوەی ئەو سیستەمە بە پێی میتۆدی دابەشکردنی کار دیزاین کراوە، کە پشت بە ژمارەیەکی زۆری کرێکار ئەبەستێ. هەر کرێکارە و کارێکی دیاریکراو ئەنجامەدات، کە بایەخێکی گەورەی هەیە لە بەرهەمهێنانی ئەو کاڵایەی کە کۆمەڵگە پێویستی پێیەتی. هاوکاری نێوان کرێکاران لە ئەدائی ئەرکە بەرهەمداریەکانیاندا تەنیا کاڵای ئامادەی لێ بەرهەم نایێ، بەڵکو زیادبوونی بڕی بەرهەمهێنانیشی لێ ئەکەوێتەوە و نرخی کاڵاش دائەبەزێنێت و کاڵا ئەخاتە بازاڕ و خواستی هاووڵاتیانی لەسەر دروست دەکا. سیستەمی دابەشکردنی کار بە تەنها لە دامەزراوە بەرهەمدارییەکان پراکتیزە ناکرێ، بەڵکو لە هەموو ئەو دامەزراوە بونیادییانەی کە بونیادی کۆمەڵایەتییان لێ پێک دێت، وەک خێزان و قوتابخانە و سوپا و مزگەوت و کەنیسە و پارتی سیاسی و هەتا دوایی ئەگەر لە دابەشکردنی کۆمەڵایەتی کار بڕوانین، کە خێزان پەیڕەویەکە ئەبینین سیستەمەکەی هیچ جیاوازیەکی لەگەڵ سیستەمی دابەشکردنی کارگەدا نیە. خێزانی سەردەم بە تایبەتی ئەو خێزانەی لە نێوەندی کۆمەڵگەی پیشەسازیدا ئەژین پەیڕەوی سیستەمێکی وردی دابەشکردنی کارەکەن. باوک پسپۆرێتی لە بەدەستهێنانی دەرامەتی ژیانی خێزاندا پەیدا ئەکات و هەندێک کاروباری ناوماڵ بەجێ ئەهێنێ. دایک پسپۆڕێتی لە بەڕێوەبردنی کاروباری ناوماڵدا ئەبێت و هاوکاری هاوسەرەکەی ئەکات لە بەدەستهێنانی دەرامەتی ئابووری، بەتایبەتی ئەگەر هاتوو توانای ئەنجامدانی پیشەیەک یان کارێکی بێرۆکراتی لە دەرەوەی ماڵ هەبێ. بەڵام کوڕ و کچ و ئەو خزمانەی لە هەمان خانووی ئەو خێزانەدا ئەژین، ئەرکی ناوماڵ و پەروەردەیی بەجێ ئەهێنن کە یارمەتی خێزان ئەدات تاوەکو خەون و ئامانجە نزیک و دوورەکان بەدی بهێنێ کە ئەیانەوێ بە زووترین کات پێی بگەن. سوودەکانی سیستەمی دابەشکردنی کار. سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی تێیدا سوود و ئەرێنی زۆری ئابووری و کۆمەڵایەتی لێکەوێتەوە کە بە یەک ئاست بە ژیانی تاک و کۆمەڵ و کۆمەڵگەوە پەیوەستە. چونکە لە سەرەتای بەکارهێنان و پراکتیزەکردنی لە پرۆسە بەرهەمداری و خزمەتگوزارییەکاندا یارمەتی خۆشگوزەرانی مرۆیی و گەشەپێدانی کۆمەڵگە لە هەموو بوارەکاندا داوە و زۆرێکی ئەو قەیرانە مادی و غەیرە مادیانەی کە مرۆڤ بە درێژایی مێژووی ڕووبەڕووی بووەتەوە چارەسەر کردووە. ئەکرێ سوودەکانی سیستەمی دابەشکردنی کار لەم خاڵانەی خوارەوەدا دیاری بکەین. یەک. دابەشکردنی کار پرۆسەی بەرهەمداری بۆ چەند پرۆسەیەک بەشەکات و کۆمەڵێک لە کرێکار و هونەری جێبەجێی ئەکەن. پرۆسە بەشکراوەکان بۆ ئەوانەی جێبەجێی ئەکەن ئاسان و ڕوونە، واتە دابەشکردنی کار یارمەتی ئاسانکردنی پرۆسەی بەرهەمداری بۆ کرێکاران ئەکات، بەدوایدا کرێکار خێراتر ئەرک و پێداویستیەکانی کارەکەی جێبەجێ ئەکات. دوو. ئاسانکاری پرۆسەی بەرهەمداری بۆ کرێکار و هونەری و خێرایی ئەدائی کارەکەی دەرئەنجامی سەدان و هەزاران جار دووبارەکردنەوەی دێت. ڕۆژانە کرێکار شارەزایی تەکنیکی کاری زیاتر فێرەبێت، ئەو جۆرە شارەزاییە لە ڕووی بڕ و جۆرەوە زیادکردنی بەرهەمهێنانی لێکەوێتەوە. سێ. دابەشکردنی کار و پسپۆڕێتی لە کار ئەبێتە هۆکاری زیادبوونی بڕی بەرهەمهێنان و فەراهەمکردنی کاڵا لە بازاڕ و دابەزاندنی نرخ و زیادبوونی خواست لەسەری. بۆ زانین، زیادبوونی خواست بەرەو زیادبوونی کەڵەکەبوونی سەرمایە و بەدوایدا توانستی بەرهەمداری دامەزراوەی پیشەسازی فراوانتر ئەکات. چوار. پسپۆڕیەتی کار بەکارهێنانی مەکینە و ئامێری نوێ لە پرۆسەی بەرهەمهێنان لەلایەن ئیدارە و خاوەن کارەوەی لێ ئەکەوێتەوە. بەکارهێنانی ئەو مەکینە و ئامێرە نوێیانە ئەبێتە یارمەتیدەری پەیڕەوکردنی زیاتری ڕێساکانی پسپۆڕێتی و دابەشکردنی کار. ئەم پرسەش بەرەو پەرەسەندنی دامەزراوە بەرهەمدارییەکان و زیادکردنی تواناکانی بەدیهێنانی ئامانجە نزیک و دوورەکانی ئەیبات. پێنج. بەکارهێنانی بە مەکینەکردنی پیشەسازی و کشتوکاڵی دەرەنجامی پەیڕەوکردنی سیستەمی دابەشکردنی کار پێویستی بە گەڕخستنی سەرمایەیە. بۆ زانین، وەبەرهێنان پشت بە پاشەکەوت دەبەستێت، لە هەمان کاتیشدا کاریگەری ئەرێنی لەسەر کۆی داهاتی نەتەوەیی و تێکڕای داهاتی تاک ئەبێ. شەش. پرۆسەی وەبەرهێنان و پاشەکەوت بوونی دامەزراوەی دارایی و بانکی و دڵنیایی ئەخوازێت. بوونی ئەم دامەزراوانە ئەبنە هۆکاری بەرەو پێش بردنی کۆمەڵگە لە ڕووی مرۆیی و شارستانییەوە. حەوت. پسپۆڕیەتی کار یارمەتی زیادبوونی زۆری بەرهەمهێنان ئەدات. زیادبوونی بەرهەمهێنان گەڕان بە دوای بازاڕی ناوخۆیی و دەرەکیدا ئەخوازێت تاوەکو کاڵا بەرهەمهێنراوەکانی تێدا ساغ بکرێتەوە. لێرەدا سیستەمی گواستنەوە پەرە ئەستێنێت و بازرگانی ناوخۆیی و دەرەکی ئەبوژێتەوە. هەشت. سیستەمی دابەشکردنی کار بەدیهێنانی هاریکاری و هاوکاری نێوان ناوەندی بەرهەمداری و ئیداری باڵا و مامناوەندی و خوارەوەی لێکەوێتەوە. ئەم جۆرە هاوکارییە کەشێکی کۆمەڵایەتی ئەرێنی ئەڕەخسێنێ، ڕێگە بە پرۆژەی پیشەسازی یان خزمەتگوزاری ئەدات یەکێتی و یەکگرتوویی لە نێوان تاک و کۆمەڵەکان بەدی بهێنێ. یەکبوون و یەکگرتوویی بنەمای تواناکانی پرۆژەیە لە بەدیهێنانی ئامانجە نزیک و دوورەکاندا. نۆ. سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی تێیدا هانی کرێکار و هونەرییەکان بۆ فێربوون و ڕاهێنان و بەدەستهێنانی شارەزایی و لێهاتوویی و توانای زانستی و تەکنۆلۆجی ئەدات. بۆ زانین، بەدەستهێنانی زانست و مەعریفە و شارەزایی و ئەزموون لەلایەن تاک و کۆمەڵەکانەوە پێشکەوتن و گەشەپێدانی کۆمەڵگەی لە هەموو بوارەکاندا لێئەکەوێتەوە، کەواتە دابەشکردنی کار، بڵاوبوونەوەی کولتوور و ڕۆشنبیری و خوێندن لەنێوان جەماوەر ئەخوازێت و خێرا کۆتایی بە نەخوێندەواری و هەژاری و داب و نەریت و بەها دواکەوتووەکان ئەهێنێ. دە. دابەشکردنی کار بڵاوبوونەوە و گەڵاڵەبوونی بەهاکانی دەرفەتی یەکسانی بۆ هاووڵاتیان لێ دەستەبەر ئەبێ، چونکە سیستەمی دابەشکردنی کار سیستەمێکی عەقڵانی و دیموکراسییە و ڕێگە بە هەموو تاک و کۆمەڵەکان ئەدات تاوەکو بگەنە نێوەندەکانی بەرهەمداری و هونەری کە لەگەڵ توانای لەش و هۆش و مەیل و ئاراستە و توانای زانستی و هەلومەرجی بابەتی و خودییاندا بگونجێت. 11. سیستەمی دابەشکردنی کار یارمەتی کەمکردنەوەی جیاوازی چینایەتی نێوان تاکەکان ئەدات، ئەویش لەبەرئەوەی دابەشکردنی کار هانی تاکەکان ئەدات تاوەکو فێر ببن و ڕاهێنان بکەن و خۆیان ساز بدەن، ئەوەش بەرەو خۆشگوزەرانی مادی کۆمەڵایەتی و نەهێشتنی لەمپەڕە کۆمەڵایەتیەکانی نێوانیان ئەبات. هەموو ئەو پرسانە پرۆسەی گواستنەوەی ستوونی کۆمەڵایەتی خێراتر ئەکات و لەمپەڕە چینایەتیەکانی نێوان تاکەکان ئەشکێنێت و پردی پەیوەندی نێوان توێژە کۆمەڵایەتیەکان بەهێز ئەکات بە جۆرێک کە لێکگەیشتن و گونجان لە نێوانیاندا بەدی ئەهێنێت و لە بەرامبەر ئەو ئاستەنگ و هەڕەشانەی کە مەترسی بۆ سەر بوون و ئایندەیان دروست ئەکات هاوکاری یەک ئەبن. زیانەکانی سیستەمی دابەشکردنی کار. لەگەڵ ئەو سوود و ئەرێنیە زۆرەی کە سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕیەتی تێیدا بە تاک و کۆمەڵ و کۆمەڵگەی ئەبەخشێ، بەڵام ئەو سیستەمە بە جۆرێک لە جۆرەکان لەو زیان و خراپانە بەدەر نییە کە بە دامەزراوە و کارمەندەکانی و تەنانەت بە کۆمەڵگەیشی ئەگەیەنێ. ئەو زیانانەی کە سیستەمی دابەشکردنی کاری کرێکاران و هونەرییەکان و ئەو دامەزراوە پیشەسازییانەی تێیدا پراکتیزە ئەکرێ لەم خاڵانەی خوارەوەدا دیاری بکرێن. یەک. زۆر جار سیستەمی دابەشکردنی کار ئەبێتە هۆکاری بێکاری لەناو کرێکاراندا، بەتایبەتیش کاتێک خواست لەسەر ئەو کاڵایانەی کرێکاران پسپۆڕێتی لە بەرهەمهێنانیاندا وەرەگرن، بێکاری نەخۆشییەکی ئابووری و کۆمەڵایەتییە کە لە هەناویدا وەستان و دواکەوتوویی ئابووریی نەتەوەیی و تێکشکاندنی مەعنەویاتی کرێکاران و دابەزاندنی ئاستی کۆمەڵایەتی و شارستانییان و ئاڵۆزبوونی ناڕەزایەتی کرێکاران و دابەشبوونی کۆمەڵگە و دووبەرەکی و ڕووخانی بونیادنانی کۆمەڵگەی هەڵگرتووە. دوو. دابەشکردنی کار کرێکار ئەکاتە ئامێرێکی جێبەجێکاری دەستی ئیدارە یان خاوەن کار. کرێکار وەک مەکینە یان ئامێرێکی لێ دێ کە بە دەستی خاوەن کارەوە و چۆنی بوێ وای هەڵەسوڕێنێ. لێرەدا کرێکار مرۆڤایەتی و سەربەخۆیی و بایەخی لە کۆمەڵگەی سەردەمدا لە دەس ئەدات. هەروەها داهێنان و دەستپێشخەری کرێکار لەم جۆرە سیستەمەدا کەمە یان هەر نامێنێ. لێرەدا ئازادی کرێکار لە ئەدائی کاردا کورت دەبێتەوە و ئەبێتە ئامرازێکی بەرهەمهێنان و ئامانجی خزمەتکردنی لایەنی مادی پرۆژەی پیشەسازی یان کشتوکاڵی یان خزمەتگوزاری ئەبێ. سێ. سیستەمی دابەشکردنی کار متمانەی کرێکار بە خۆی و بە تواناکانی و ڕۆڵی لە بەرهەمهێناندا لەدەست دەدات. کرێکار لە سایەی سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی تێیدا زۆر جار لە بایەخی ڕۆڵی بەرهەمداری خۆی لە کۆی پرۆسەی بەرهەمداری بەرپرسی دروستکردنی کاڵای ئامادەی وەک ئوتومبێل یان فڕۆکە یان ئامێرێکی ئاڵۆز بێئاگا ئەبێ. ئەوەش کرێکار ئەکاتە پارچەیەکی بچووکی مەکینەیەکی گەورە کە بە شێوەیەکی خۆڕسک و بێئاگا ئەسووڕێتەوە و بەبێ ئەوەی بتوانێ کار بکاتە سەر بزاوت و بەردەوامیی خۆی لە کارکردندا. چوار. سیستەمی دابەشکردنی کار کرێکار یان هونەری بەرەو پسپۆڕێتی لە یەک پرۆسەی بەرهەمداریدا ئەبا. ئەنجامدانی پرۆسەیەکی وا بە بەردەوامی، کاریگەری لەسەر هزر و بەها و پێوەر و سروشت و دیدی بۆ ژیان ئەبێ. بە ئاستێک لە هەستکردنی بۆ پرسەکان و هۆشیاری کۆمەڵایەتی و سیاسی بە بەراورد بە کرێکارانی تر دواکەوتوو ئەبێ. پێنج. سیستەمی دابەشکردنی کار ئەبێتە هۆکاری دەرکەوتنی توێژ و کۆمەڵەی کۆمەڵایەتی پسپۆڕ لە کار و پیشەی هەمەچەشنەدا. دەرکەوتنی ئەم جۆرە توێژ و کۆمەڵە پیشەییانە دابەشبوونی کۆمەڵگەی بۆ توێژ و کۆمەڵەی دژەئامانج و بەرژەوەندی و ئاراستە بەرهەم ئەهێنێ. ئەمەش دابەشبوون و ناکۆکی و ململانێی ناو کۆمەڵگە ئەوروژێنێ. بۆ زانین، دەرکەوتنی ئەم جۆرە دیاردە نەرێنیانە لە ناو کۆمەڵگەدا بەرەو دواکەوتن و داتەپینی ئەبا لە هەموو بوارەکاندا. شەش. دابەشکردنی کار ئاڵۆزبوونی کۆمەڵگە و بەشبوونی بۆ پسپۆڕێتی لە هەموو بەشەکانی ژیان. ئەم جۆرە ئاڵۆزی و بەشبوونە چەندین کێشەی مرۆیی لێ ئەکەوێتەوە و ژیانی تاک و کۆمەڵ و کۆمەڵگە ئەشێوێنێ. لەبەرئەوە زانایانی کۆمەڵناسی لەو بڕوایەدان کە ئەو کێشە کۆمەڵایەتیانەی کە لە کۆمەڵگە پیشەسازیە کانی کە پەیڕەوی لە سیستمی وردی دابەشکردنی کارەکەن دەرەکەون و ئاڵۆزەبن. لە کۆمەڵگەی لادێنشیندا کە بە گشتی پەیڕەوی سیستەمی پسپۆڕێتی و دابەشکردنی کار ناکەن کەمتر ئاڵۆزن. حەوت. ئەو سیستەمی دابەشکردنەی کار کە کۆمەڵگە پیشەسازییەکان پەیڕەویەکەن هۆکاری پەرتبوونی هەندێک بەهای کۆمەڵایەتی ئەرێنییە وەک خۆنەویستی و قوربانیدان لە پێناو ئەوانی تر و خۆشەویستی کاری کۆمەڵایەتی و هاوکاری و بوێری و هەتا دوایی. هەشت. سیستەمی دابەشکردنی کار هانی بڵاوبوونەوەی بەها و مومارەسەی زیانبەخش ئەدات، وەک خۆویستی و تاکڕەوی و پشت بەستن بە کەسانی تر و خودپەرستی. هەتا دوایی. بەوەی ئەو سیستەمی دابەشکردنی کارە بەرەو دابڕانی تاک و سەربەخۆبوونی لە تاک و کۆمەڵەکانی تر ئەبات. ئەم پرسەش لەگەڵ گیانی دەستەجەمعی و بەها ناوەندییەکاندا پێچەوانەیە. نۆ. بەهۆی دابەشکردنی کاری ناوخۆیی یان نێودەوڵەتی، هەر ناوچەیەک یان دەوڵەتێک پسپۆڕێتی لە بەرهەمهێنانی کاڵایەکی دیاریکراودا وەرەگرێ، بۆ بەدەستهێنانی کاڵایەکی تر کە پێویستی پێی هەیە پشت بە دەوڵەتانی تر ئەبەستێت. بە مانایەکی تر دابەشکردنی کار لەگەڵ پرەنسیپ و بنەماکانی خودبژێویی ناوچەیەک یان دەوڵەتێکدا نایەتەوە. بەڵکو لە پڕکردنەوەی پێداویستیەکانیان لە کاڵا و خزمەتگوزاریەکاندا بە ئاراستەی پشت بەستن بە ناوچەکانی تر ئەچێ، ئەمەش وائەکا هەر ناوچەیەک یان دەوڵەتێک پشت بە ناوچە و دەوڵەتانی تر ببەستێ. دە. پسپۆڕێتی و دابەشکردنی کار وائەکا هەر کرێکارە یەک جۆر کار بکا، ئەگەر هاتوو بایەخی ئەم پیشەیە بەهۆی دابەزینی خواست لەسەری کەم بووەوە ئەوا پێویستە لەسەر ئەو کرێکارە دەستبەرداری ئەم پیشەیە بێت و بەدوای پیشەیەکی نوێدا بگەڕێ. بەڵام بۆ کرێکارێک هێندە ئاسان نییە دەستبەرداری پیشە بنەڕەتیەکەی خۆی ببێت و ڕاهێنان لەسەر ئەنجامدانی کارێکی تر بکا، بە تایبەتی ئەگەر هاتوو کرێکارەکە بەتەمەن بوو یان شارەزایی و مومارەسەیەکی دوورودرێژی لەو پیشەیەی پێشوویدا هەبێ. دابەشکردنی کار و پەیوەندی مرۆیی نێوان خواروو و سەروو. سیستەمی دابەشکردنی کار و پسپۆڕێتی تێیدا کۆمەڵێک سیاقی وەزیفی و ڕێسای ڕەفتار و دابی بەهادار لە خۆئەگرێ کە ئەو تاکانەی ئەچنە نێو چوارچێوەکەی لەسەری ڕێکەکەون و ملکەچی ڕێنمایی و ئەحکام و پێداویستیەکانی ئەبن. کار جۆرەکەی هەرچییەک بێت دوو بەشە، پرۆسەی بەرهەمداری یان خزمەتگوزاری هەمەچەشنەیە. هەر پرۆسەیەک لە لایەن ئەو دامەزراوە یان ئەو رێکخراوەی پەیڕەوی لێ ئەکا وەزیفە و ئەرکە پسپۆرییەکانی بەڕێوە ئەبرێن. سیاق و چالاکی و رۆڵی لە بەدیهێنانی ئامانجە دەستنیشانکراوەکانیدا دیاریئەکرێن. لەگەڵ ئەوەی پرۆسە وەزیفییەکانی کار لێکجیاوازن. بەڵام پێکەوە گرێدراو و تەواوکەری یەکترین. پرۆسەیەکی بەرهەمداری یان پرۆسەیەکی خزمەتگوزاری بە شێوەیەکی سەربەخۆ لە پرۆسەکانی تر کار ناکات، بەڵکو بە شێوەیەکی تەواوکار و هەماهەنگ لەگەڵ ئەوانی تردا کارەکات، لەسەر بنەمای هاوکاری نێوان ڕۆڵی سەرۆکایەتی و ڕۆڵی بنکردایەتی دامەزراوە. بە جۆرێک ڕۆڵی سەرۆکایەتی بەبێ بوونی ڕۆڵی بنکردایەتی یان ڕۆڵی خوارەوە ناتوانێ ئەرکەکانی جێبەجێ بکا. ئەمانەی دواییش بە بێ بوونی ڕۆڵی سەرکردایەتی یان سەرۆکایەتی ناتوانن بە کارایی کارەکانیان لە ناو دامەزراوەدا ڕایی بکەن. بۆ زانین سیستەمی پەیوەندی ڕەسمی یان غەیر ڕەسمی هەماهەنگی لە نێوان چالاکی و دەست پێشخەرییەکانی ڕۆڵە سەرکردایەتی و ڕۆڵەکانی خوارەوەدا ئەکات. بەڵام هاوکاری و هەماهەنگی و کارلێکی نێوان ئەو دوو شێوازی ڕۆڵ بینینە بەبێ بوونی پەیوەندی مرۆیی نێوان باڵا و خوارەوە نە دەرەکەوێ و نە بەردەوامەبێت و نە پەرە ئەسێنێ، چونکە بوونی ئەو پەیوەندیانە لەمپەڕە کۆمەڵایەتی و دەروونییەکانی نێوان ڕۆڵی سەرکردایەتی و بنکردایەتی ئەشکێنێت و هانی هەر لایەک ئەدات بە دڵسۆزی خزمەتی لایەنەکەی تر بکا. واتە سووربوونی سەرکردایەتی لەسەر چاودێری بەرژەوەندی و ئاواتی بنکردایەتی و بنکردایەتیش هەڵەسێ بە خزمەتکردنی سەرکردایەتی لە ڕێی ملکەچبوونی فرمانەکان و جێبەجێکردنی بڕیارەکانیان بە شێوەیەکی ورد و خێرا. ئەم وێنە ئەرێنیەی پەیوەندی یەکێتی دامەزراوە قوڵترەکات و ڕێگەی پێ ئەدات کە ئامانجە دوور و نزیکەکانی جێبەجێ بکا. ئامانجی ئەم باسە شرۆڤەکردنی دوو بابەتی بنەڕەتییە، ئەوانیش، یەک. سروشتی دابەشکردنی کۆمەڵایەتی کار لە دامەزراوە بونیادییەکاندا. دوو. پەیوەندی مرۆیی نێوان باڵا و خواروو. ئێستا بە درێژی باسی ئەو دوو بابەتە ئەکەین. ئەکرێ لە دوو گۆشەنیگای سەرەکییەوە لە دابەشکردنی کۆمەڵایەتی کار بڕوانین. گۆشەنیگای یەکەم پۆڵینکردنی تاکەکانە بەپێی ئەو کار و پیشەیەی ئەنجامی ئەدەن، بێگومان ئەم جۆرە پۆڵینکردنە پشت بە لێهاتوویی و شارەزایی و ئامادەسازی و ڕاهێنان و ئارەزووی ئەنجامدانی کاری داواکراو ئەبەستێ. ئەندازیار و کرێکار و پزیشک و سستەر و دادوەر و پارێزەر و بەڕێوەبەر و فەرمانبەر و خاوەن زەوی و جوتیار هەیە. کارمەندانی دامەزراوەیەک نوێنەرایەتی یەک شوێن ناکەن، بەڵکو ڕۆڵی جیاوازی وەزیفی لە ڕووی ئەرک و ماف و شێوازی پەیوەندییە کۆمەڵایەتییەکان ئەبینن. ئەو ڕۆڵە وەزیفییە جیاوازانەی کە تاکەکان لە دامەزراوەکانی دەوڵەت و کۆمەڵگە ئەیبینن. پێگەی کۆمەڵایەتییان دیاری ئەکات و کاریگەری لەسەر سروشتی ئەو توێژە کۆمەڵایەتیە ئەبێ کە ئینتیمایان بۆی هەیە و لە ژیانی ڕۆژانەیاندا کارلێکی لەگەڵ ئەکەن. گۆشەنیگای دووەم کە لێوەی لە بابەتەکە ئەڕوانێ دابەشکردنی کارمەندانی کۆمەڵگەیە. ئەم گۆشەنیگایە جیاوازی نێوان تاکەکانە لە یەکتر لە ڕووی توانست و توانایان لەسەر ئەدائی کار. تاکەکان لە ڕووی بەخشینەوە لێکتر جیاوازن، وەک چۆن ئەوان ئارەزوویان جیاوازە لە نێویاندا ئەیبینن هەیە جدی و زیرەکە و تیایاندا هەیە خاو و پشت بەوانی تر ئەبەستێ. تیایاندایە سەرکردەیە و تیاشیاندایە پاشکۆیە. سروشتی ئەم پرسە بۆ پێکهاتەی بایۆلۆجی و کەسێتی و هەلومەرجی ژینگەیی و کۆمەڵایەتی و سروشتی هێز و گۆڕانکارییە بابەتی و خودی ئەگەڕێتەوە کە ئاسەواری ڕوونی شوێنپەنجەی ئەوانەی پێوە دیارە. کارمەندانی دامەزراوەکانی دەوڵەت و کۆمەڵگە بۆ سێ جۆری سەرەکی پۆلین کراون، ئەوانیش، یەکەم بەهێزی بزاوتی ئەوانی تر بەرەو پێشەوە ئەسوڕێتەوە، واتە ئەجوڵێت، بەڵام هی خۆی نییە، بەڵکو بزاوت و کارایی پێشەنگەکانە کە بەدوای خۆیاندا ڕایەکێشن. بەشێکی تر ئەجوڵێت، بەڵام بە خێراییەکی پێوانەیی کلاسیکی، ئەگەر داوای لێکرا، ئەوا ڕێگری لە زیادکردنی جوڵانەکەی ناکا. بەشی سێیەم، خێراییە کلاسیکیەکەی پێ کەمە و بەردەوام بە خێراییەکی زیاتر ئەجوڵێت و وزە و توانای زێدە دەرەخات. ئەم جۆرە جۆری سەرکردەی پێشەوەن کە بەردەوام بە دوایاندا ئەگەڕێین. ئەکرێ کارمەندانی دامەزراوەکانی دەوڵەت و کۆمەڵگە لەو کارمەندانەی کە بە خێرایی کلاسیکی ئەجوڵێن بگۆڕین بۆ ئەو کارمەندانەی کە بە زێدە خێرایی ئەجوڵێن و کاری داهێنەرانە ئەنجام بدەن لە ڕێی چەند ڕێوشوێنێکەوە کە ئەکرێ سەرکردە و بەرپرسەکان بیگرنە بەر، گرنگترینیان ئەمانەی خوارەوەیە. یەک. خوێندن و ڕاهێنان و خۆسازدان کە هۆشیاری کار لای کرێکار یان پیشەگەر قوڵترەکا. ئەتوانێ بە هۆیانەوە ئاستی بەرهەمهێنان لە ڕووی بڕ و جۆرەوە زیاد بکا. دوو. بایەخدانی خێزان و قوتابخانە و کۆمەڵگەی ناوخۆیی بە چاندنی بەها و مومارەسەی ئەرێنی لای تاکەکان کە بۆ هەوڵدان و بەخشین و قوربانیدان لە پێناو ئەوانی تردا هانیان بدات. سێ. گرتنەبەری شێوازی پاداشت و سزا لە هەڵسەنگاندنی جۆری ئەدائی کاری کارمەنداندا. چوار. پراکتیزەکردنی پرەنسیپی کەسی شیاو لە شوێنی شیاو. پێنج. گەڕان بەدوای کەسی سەرکردە لە ناو دامەزراوە بەرهەمداری و خزمەتگوزارییەکان و گەشەدان بە تواناکانیان و بەهێزکردنی بەهرەکانیان و بەخشینی دەرفەتی سەرکردایەتیکردن و بریاردانی سەربەخۆ کە گەشە بە دامەزراوەکە ئەدات و ئەتوانێ لێوەی بە خەون و ئامانجەکانی بگا. هەموو دامەزراوەکانی دەوڵەت و کۆمەڵگە پەیڕەوی سیستەمی پسپۆڕیەتی و دابەشکردنی کۆمەڵایەتی کارەکەن. ئەگەر کارگەیەک وەک دامەزراوەیەکی بەرهەمداری وەربگرین، ئەو کارگەیە وەک کۆمەڵگەیەکی بچووککراوە ئەبینین کە لە کۆمەڵێک ڕۆڵی وەزیفی پێکهاتووە و لە ڕووی ئەرک و مافە کۆمەڵایەتییەکانەوە تەواوکاری یەکترین. ئەو ڕۆڵانە ئەو پەیوەندییە مرۆییانە بە یەکیانەوە گرێ ئەدات کە سیستەم و یاسا ڕەچاوکراوەکانی کارگەکە دیارییان ئەکا. ئەو ڕۆڵانە ئەو مومارەسە بەرهەمداری و کۆمەڵایەتییەیان هەیە کە دەستپێکە بنەڕەتییەکانیان و وێنای ئەو دەسەڵات و پێگەیەی کارگە پەیڕەوی لێکات ئەکات. هەروەها کارگە بە یەکەیەکی بەرهەمداری تایبەتمەند دائەنرێ کە بایەخ بە بەرهەمێنانی کاڵای ئابووری ئەدات کە بایەخی کۆمەڵایەتی و مادی هەیە، بەڵام پرۆسەی بەرهەمداری دابەشکردنی کار بۆ قۆناغی یەک لە دوای یەک ئەخوازێ کە هەر قۆناغە و کۆمەڵێک کرێکاری پسپۆڕ ئەنجامی ئەدا. دوای تەواوکردنی قۆناغەکانی بەرهەمهێنان، ئەو کاڵایانە بەرهەمەهێنرێن کە توانای پڕکردنەوەی پێداویستییەکانی بەکاربەرانی هەیە. لە گرنگترین سوودە پەیکەرییەکانی کارگە، سیستەمە ستوونییەکەیەتی کە ئەکرێ لەسەر نەخشەیەک وێنا بکرێت و ئەو پەیوەندییە ستوونیانەی کە هەموو کارمەندان بەیەکەوە ئەبەستێتەوە ڕوون بکاتەوە. سیستەمی ستوونی کارگە خۆی لە کۆمەڵێک پێگە و ناوەندی جیاواز لە وەزیفە و دەسەڵاتی پەیوەست بە یەک لە ڕووی پرۆسە بەرهەمدارییەکانەوە ئەبینێتەوە. هەر پێگە یان ناوەندێکی وەزیفی بە پێگە و ناوەندەکانی ترەوە پەیوەندیدارە. وەزیفەکانی پێگە خزمەتی کۆی دامەزراوەی بەرهەمدارییەکە، ناوەندە جیاوازەکانیش یان ناوەندی سەرکردایەتییە یان ناوەندی بنکردایەتییە. کرێکاری پێشکەوتوو پەیوەندی بە سەرپەرشتیاری کار و ئەندازیارەوە ئەکا، لە لایەکی تریشەوە پەیوەندی بە کرێکارەکانی ترەوە ئەکا. ئەم جۆرە سیستەمە خزمەتی پرۆسەکانی بەرهەمهێنانی پیشەسازی ئەکات و خواستەکانیان بەدی ئەهێنێ، بە تایبەتیش ئەوەی پەیوەندی بە ڕێکردنی بڕیار و زانیارییەکانەوە هەیە لەو پێداویستیانەی کە سیستەمی ستوونی بۆ کارگەی بەجی ئەهێنێت. پێویستی سیستەم و دیسپلین و لەئەستۆگرتنی بەرپرسیارێتییە، لە سیستەمی ستوونیدا دەسەڵات لە سەرچاوەی دیاریکراو و دانپێدانراوەوە دەست پێیەکا. ئەم سەرچاوانە شەرعی و یاسایین و کرێکاران ڕێزی لێئەگرن و بەپێی ئەو سەرچاوانە هەڵسوکەوت ئەکەن. سەرباری ئەوە سیستەمی ستوونی کارگە پێگەی بەرپرسیارێتی دیاری ئەکات و بە وردی پاداشت بەسەر ئەو کەسانەی کە شایستەن دابەشەکات و سزاش بەسەر سەرپێچیکاران و کەمتەرخەمەکاندا ئەسەپێنێت. لە کۆتاییدا سیستەمی ستوونی کارگە سوودێکی تریشی هەیە، خۆی لە توانای هەماهەنگی و هاوکاریکردنی نێوان بەشەکانی پرۆژە و ناوەندە بەرهەمدارییەکاندا ئەبینێتەوە. وەک چۆن کارگە پەیڕەوی سیستەمی دابەشکردنی کارەکە، خێزانیش وەک یەکەیەکی کۆمەڵایەتی پەیڕەوی هەمان سیستەمی دابەشکردنی کارەکە. سیستەمی دابەشکردنی کاری خێزانی پشت بە بونیادنانی خێزان و ئەو ڕۆڵە وەزیفی و پەیوەندیە کۆمەڵایەتی و مومارەسە ڕۆژانەی لەخۆی ئەگرێت ئەبەستێت. کە هەلومەرج و پێدراوەکانی کۆمەڵگە و ئەو قۆناغی شارستانیە مێژوویەی پێیدا تێپەڕ ئەبێت و ئەو کێشە هەنووکەییانە بە خۆوە ئەبینێت و ئەو ئاراستە ئایندیەی لەسەری ئەڕوات دیاریان ئەکات. بەڵام مەبەستمان لە دابەشکردنی کۆمەڵایەتی کاری ناو خێزان تایبەتمەندی تاکەکانی خێزانە بەو ئەرکانەی کە لەلایەن خودی خێزانەوە یان لەلایەن کۆمەڵگەی گەورەوە بۆیان دیاری ئەکرێ. ئەو ئەرکانە کۆمەڵێک هۆکاری سەرەکی دیاریان ئەکا، لە پێش هەموویانەوە هەلومەرج و کێشەکانی کۆمەڵگە و. توانا و ئامادەسازی بیر و بازووی تاکەکان لە ئەنجامدانی کار و دوایینیشی ئاستی پێداویستی کۆمەڵگە بەو ئەرکە. بەر لە شارنشینی کۆمەڵگەی عەرەبی و چوونە ناو قۆناغە سەرەتاییەکانی پیشەسازییەوە، سامپڵی دابەشبوونی دابەشکردنی کۆمەڵایەتی کاری خێزان لەوەی سیستەمەی ئێستا جیاواز بووە. خێزانی عەرەبی لە قۆناغی پێش پیشەسازی پەیڕەوی سیستەمێکی دابەشکردنی کاری ئەکرد کە باوکی بە بەجیهێنانی کاری ئابووری دەرەوەی ماڵی سەرپشک کردبوو، ئەو کارە زامنی ژیان و خۆشگوزەرانی خێزانەکەی ئەکرد. دایکیش بەرپرس بوو لە بەجێهێنانی کاروباری ناوماڵ و پەروەردەکردنی مناڵ و تێرکردنی پێداویستیە سۆزدارییەکانی مێردەکەی. لە هەندێک حاڵەتیشدا لە بەجێهێنانی کاری پیشەییدا یارمەتی مێردەکەی ئەدات کاتێک کارەکەی لە ناوماڵ ئەنجام ئەدا، وەک کاری ڕستن و چنین و زەڕینگەری و دارتاشی و ئاسنگەری و کاری کشتوکاڵی ئەگەر جووتیار بێ. بەڵام لە ئێستادا زۆربەی خێزانە عەرەبیەکان کەوتوونەتە ژێر کاریگەری شارنشینی و پیشەسازی و گەشەپێدانی گشتلاییەوە. وێنای سیستەمی دابەشکردنی کاری خێزانی گۆڕراوە. ژن هاوبەشی هاوسەرەکەی لە گرتنەئەستۆی بەرپرسیارێتیە ئابووری و مادیەکان ئەکا، دوای ئەوەی چۆتە دەرەوە و کاری خزمەتگوزاری و بەرهەمداری ئەکات و لە هەمان کاتیشدا بەرپرسیارێتی کاری ناوماڵیش لە ئەستۆ ئەگرێ. ئەوە وێنای سیستەمی دابەشکردنی کۆمەڵایەتی کاری هەندێک دامەزراوەی کۆمەڵایەتی وەک کارگە و خێزان بوو، وەلێ وێنای سیستەمی دابەشکردنی کار داوای ڕێکخستنی پەیوەندی مرۆیی نێوان ناوەندە باڵا و ناوەندەکانی خوارەوە لە دامەزراوەکان ئەکا، مەبەستمان لە ڕێکخستنی مرۆیی، دیاریکردنی ناوەرۆک و چوارچێوەی دامەزراوەیە و نەهێشتنی ئەو کێشانەیە کە ڕووبەڕووی ئەبێتەوە و پتەوکردنی پەیوەندیەکان و ئاراستەکردنیەتی بۆ بەدیهێنانی ئەو ئامانجە مەبەستدارانەی ئەو دامەزراوانە بۆ خۆیان دیارییان کردووە. لە گرنگترین مەبەستەکانی کۆمەڵناسی سەردەم، هەڵسەنگاندن و قووڵکردنەوەی ئەو پەیوەندییە مرۆییانەیە کە ناوەندە سەرکردایەتییەکان بە ناوەندە بنکردایەتییەکانی ناو دامەزراوەکانی کۆمەڵگە بە یەکەوە گرێ ئەدات، چونکە بەهێزکردنی ئەو پەیوەندییە مرۆییانەی نێوان کارمەندانی دامەزراوە و کۆمەڵگەکان ئەبێ بەرەو قووڵبوونەوە و پتەوکردنی ئەبا. ئەو پرسە دامەزراوە و کۆمەڵگە بەهێزتر و کاراتر ئەکات و لێوەی ئەتوانێ ئامانجە نزیک و دوورەکان بەدی بهێنن. بەڵام چۆن ئەتوانرێت پەیوەندیە کۆمەڵایەتیەکانی نێوان ناوەندە باڵاکان و ناوەندەکانی خوارەوە بەهێز بکرێن؟ ئەو ڕێگایانە چین کە ئەکرێ بۆ بەدیهێنانی ئەو مەبەستە پەیڕەو بکرێن؟ بەهێزکردنی پەیوەندیە مرۆییەکانی نێوان ناوەندە باڵاکان و ناوەندەکانی خوارەوە. هاندانی ئەوانەی لەو ناوەندانەدا کارەکەن ئەخوازێت بۆ ئەوەی هەندێک ئەرک بەجێ بهێنن تاوەکو زامنی بەدیهێنانی لێکگەیشتن و گونجان و خۆشەویستی و هاوکاری لە نێوان تاکەکانیاندا بکەن بۆ ئەوەی خاوەنی ناوەندەکانی سەرکردایەتی زامنی هاوکاری و خۆشەویستی و ڕێزی ناوەندەکانی بنکردایەتی زامن بکەن پێویستە بەم ئەرکانەی خوارەوە هەڵبستن. یەک. کارکردن بۆ تێکشکاندنی ئەو لەمپەڕە کۆمەڵایەتی و دەروونیانەی کە ڕێگری لە پەیوەندی نێوان کارلێکی ڕاستەوخۆی نێوان کارمەندانی هەردوو ناوەندەکە ئەکەن. دوو. دەستپێشخەری سەرکردە و بەرپرسانی کار بۆ باشترکردنی ڕەوشی ئابووری و کۆمەڵایەتی و کولتووری کارمەندانی ناوەندەکانی خوارەوەی دامەزراوە بەرهەمداری و خزمەتگوزارییەکان. سێ. بایەخدانی خاوەنانی ناوەندە باڵاکان بە بەرگری کردن لە مافەکانی کارمەندانی خوارەوە و ڕێگەیان بۆ ئاسان بکرێ تاوەکو خەون و ئامانجەکانیان بەدی بهێنن. چوار. کارکردن بۆ باشکردنی ئەو هەلومەرجی کارەی کە کارمەندانی ناوەندەکانی خوارەوە تێیدان. پێنج. دەستپێشخەری خاوەن ناوەندەکانی سەرکردایەتی بۆ ڕەخساندنی کەشێکی خێزانی لە بواری کارکردندا و بە چاوی پڕ ڕێز و پێزانینەوە لە کارمەندانی ناوەندەکانی خوارەوە بڕوانن. بەڵام ئەو ئەرکانەی کە ئەبێ کارمەندانی ناوەندەکانی خوارەوە لە پێناو پەرەدان بە پەیوەندیە مرۆییەکانیان لەگەڵ سەرکردە و بەرپرسانی کاردا ئەنجامی بدەن ئەکرێ لەم خاڵانەی خوارەوەدا دیاریان بکەین. یەک. ڕێز و پێزانینیان بۆ ئەو سەرکردە و بەرپرسانەی کار هەبێ کە لەگەڵیان لە دامەزراوە بەرهەمداری و خزمەتگوزارییەکاندا کارەکەن. دوو. دەستپێشخەری ناوەندەکانی خوارەوە بۆ زیادکردنی بڕ و جۆری بەرهەمهێنانی کۆمەڵایەتی. سێ. ناوەندەکانی خوارەوە پارێزگاری لە ناوبانگی ئەو دامەزراوەیە بکەن کە تێیدا کارەکەن و نهێنیەکانی نەدرکێنن و کار بۆ بەدیهێنانی ئامانجە نزیک و دوورەکانی بکەن. چوار. ناوەندەکانی خوارەوە ئەو ئەرک و بەرپرسیاریەتیەی لەسەریانە بە خێرایی و بە وردی جێبەجێی بکەن، لەگەڵیشیدا دەستپێشخەریی ئەو رێنمایی و فرمانانەی لە سەرکردە و بەرپرسەکانەوە بۆیان دەرەچێ بە باشی پراکتیزە بکەن، بە جۆرێک کە بەشداری لە پەرەپێدانی دامەزراوە و بەدیهێنانی ئامانجەکانیاندا بکا. پێنج. ناوەندەکانی خوارەوە هاوکاریی ئیدارە و خاوەنکار بکەن بۆ نەهێشتنی ئەو کێشە و کۆسپانەی رووبەڕووی بەڕێوەچوونی کاری دامەزراوە ئەبێتەوە. بەڵام ئەو رێگایانەی کە کارمەندانی هەردوو ناوەندی باڵا و خوارەوە پابەند دەکات بەو بەرپرسیاریەتیە دیاریکراوەی سەرەوە کە لێوەی پەیوەندیە مرۆییەکانی نێوان هەردوو کۆمەڵە پتەوترەکا لەم چەند کەناڵەدا بەرجەستە ئەبێ، گرنگترینیان ئەمانەی خوارەوەیە. یەک. پێدانی ڕێنمایی لە ڕێی چاوپێکەوتن و سەردان و وانەوتنەوە کە زانایانی کۆمەڵناسی و توێژەرە کۆمەڵایەتیەکان پێی هەڵەسن. دوو. ئامرازەکانی میدیایی جەماوەری بە تایبەتیش تەلەفزیۆن و ڕادیۆ و ڕۆژنامە و گۆڤارەکان. سێ. توێژینەوەی پراکتیکی کۆمەڵایەتی. چوار. ڕێکخراوە حیزبی و جەماوەرییەکان. پێنج. گرووپە دامەزراوەکان کە هەریەک لە ئیدارە و کرێکاران ئەندامێتییان تیایاندا هەیە، بە تایبەتی خێزان و کۆمەڵگەی ناوخۆیی و شوێنەکانی خواپەرستی و دامەزراوەکانی پەروەردە و خوێندن و هەتا دوایی. گۆڕینی کرێکاران بۆ فەرمانبەران لە سۆنگەی تیۆری کارەوە. دوای توێژینەوە لە هەموو ئەوانەی پەیوەندییان بە کار و کرێوە هەبوو، پێویستە توێژینەوەش لەسەر ئەو هۆکارانە بکەین کە وایان کرد دەوڵەتی عێراقی کرێکارەکانی بکاتە فەرمانبەر و پەیوەندی ئەو گۆڕینە بە تیۆری کارەوە. لەو هۆکارانەی کە وای کرد دەوڵەت کرێکاران بۆ فەرمانبەر بگۆڕێ، هۆکاری فیکری بوو. تێڕوانینی یەکسانی بەرپرسان بوو بۆ توێژ و چینە کۆمەڵایەتیەکان، کە جیاوازی لە نێوان توێژێک و توێژێکی تر یان لە نێوان چینێک و چینێکی تردا نەئەکرد. چونکە دەوڵەت دەوڵەتی هەموو جەماوەر بوو. ئەندامانی دەوڵەت هەموو چین و توێژەکانی کۆمەڵگەی لەخۆ گرتبوو. کاریش بۆ ئەو توێژ و چینە کۆمەڵایەتیانە ئەکا. ئامانجیشی باشترکردنی ڕەوشی ژیانیان و چارەسەرکردنی کێشەکانیان و بەدیهێنانی خەونەکانیان بوو لە چوارچێوەی ئەو ئامانجە ناوەندی و مەبدەئیانەی دەوڵەتدا. کاتێک دەوڵەت لە پێناو گەشەپێدان و پەرەپێدانی ڕەوشی هەموو جەماوەرەکەی کارەکات، سەیر نییە کرێکار و فەرمانبەر لە ڕووی نازناو و ڕێز و پێزانین و ماف و دەسکەوت یەکسانەکا. دەرفەتی ئەنجامدانی کار بۆ هەمووان ئەڕەخسێنێ کە لەگەڵ توانا و لێهاتوویی و مەیل و ئاراستەیاندا بگونجێ. بۆ زانین، ئەو کارانەی کە ئەنجامدانیان پێویستی بە ڕاهێنانی درێژخایەن و لێهاتوویی و بەهرە و هەوڵی زۆر و بەرپرسیایەتی گەورە ئەبێ، تاکەکانی ئیمتیازاتی مادی و مەعنەوی زیاتر لەو تاکانە وەرەگرن کە خاوەن توانای ساکار و بەرپرسیارێتی سنووردارن. گۆڕینی کرێکاران بۆ فەرمانبەر لە سۆنگەی ئەو پرەنسیپی دیموکراتییەوە سەرچاوەی گرتبوو کە دەوڵەت بڕوای پێی بوو. ئەو پرەنسیپەی کە پێداگیری لەسەر زەروورەتی کەمکردنەوەی جیاوازیە ئابووری و کۆمەڵایەتی و کولتووری و سیاسییەکانی نێوان تاک و کۆمەڵەکانە کرد. کاتێک کرێکار و فەرمانبەر لە ئەرک و مافە کۆمەڵایەتیەکاندا یەکسانەبن و ئازادی گوزارشت کردن لە توانا و وزە و بەهرەکانیان بە تاکەکانن ئەدرێ تاوەکو لێوەی خزمەتی دەوڵەت و کۆمەڵگە بکەن و بەشداری لە پرۆسەی بنیادنان و گەشەپێدانی گشتگیردا بکەن، ئەوا هەل و مەرجە ئابووریەکانی کرێکار ئەبێ باشتر بێت و ببێتە هاوشێوەی هەل و مەرجی ئابووری فەرمانبەر. چونکە هەردووکیان لە حاڵەتی یەکسان و ئەو ئەرک و کارەی پێی هەڵەستن یەک ئیمتیاز وەرەگرن. کاتێک هەلومەرجی ئابووری کرێکار و خێزانەکەی بە هۆی گۆڕینی بۆ فەرمانبەر باشترەبێت و پێگە کۆمەڵایەتیەکەیشی بەرزەبێتەوە و هاوشانی پێگەی کۆمەڵایەتی فەرمانبەری لێدێ بە تایبەتی کە کۆمەڵگە زیاتر لە کرێکار ڕێز و بەها بۆ فەرمانبەر دائەنێ، شایەنی باسکردنە، باشبوونی هەلومەرجی ئابووری و کۆمەڵایەتی کرێکار بەهۆی گۆڕینی بۆ فەرمانبەر، ئەتوانێ ئاستی ڕۆشنبیری و زانستی خۆی بەرز بکاتەوە، بەتایبەتی کە دەوڵەت هانی هەمووان ئەدات تاوەکو سوود لە ئاسانکارییە ڕۆشنبیری و زانستیەی لەناو کۆمەڵگە ڕەخساوە وەربگرن. سەرباری ئەوە، ڕۆشنبیری کرێکار و هۆشیاری پەروەردەیی و زانستی دەرەنجامی گۆڕینی بۆ فەرمانبەر ئەبێ هۆشیاری سیاسی و فیکری قووڵ بکاتەوە، بە جۆرێک کە ئەو قۆناغە سیاسیەی کۆمەڵگەی پێدا تێپەڕ ئەبێ تێبگات و دەرک بە سروشتی هەلومەرجی بابەتی و خودیەکەی بکات و لە ماهیەتی ئەو مەترسی و تەحەدا سیاسی و ئەمنیانەی کۆمەڵگە بە خۆیەوە ئەیبینێ شارەزا بێ. بڕیاری گۆڕینی کرێکاران بۆ فەرمانبەر لە پرنسیپێکی تریشەوە سەرچاوەی گرتووە، ئەویش هاوسەنگی نێوان ئەرک و مافەکانە. گۆڕینی کرێکاران بۆ فەرمانبەران لە دامەزراوەکانی کەرتی گشتی ئەبێ هەموو بەرهەمهێن و خزمەتگوزاران لە ئەرک و مافەکانیاندا لە یەک ئاستدا بن. ئەوەش تیۆری کار ئەیسەلمێنێ. ئەو تیۆرە مانای چۆنێتی داڕشتنی پرەنسیپ و ئامانجەکانی دەوڵەت و پراکتیزەکردنیەتی لە هەموو بوارەکاندا بە شێوەیەکی دروست بەپێی دیسپلینێکی سەرەکی کە لە دەرەنجامدا بەدیهێنانی ئەو پرەنسیپ و ئامانجەی لێکەوێتەوە. گرنگترین سیماکانی تیۆری کار هاوسەنگی نێوان ئەرک و مافەکانە، بەڵام لە حاڵەتە نائاساییەکاندا وەک هەلومەرجی جەنگی عێراق-ئێران تای تەرازوو بەلای ئەرکەکاندا شکایەوە. پێداگیری تیۆری کار لەسەر هاوسەنگی نێوان ئەرک و مافەکان لەو ڕاستییەوە سەرچاوەی گرتووە کە مرۆڤ بەدەر لە کار و نازناو و ئاستی پیشەیی و زانستی بەهایەکی باڵای لە کۆمەڵگەدا هەیە. ئەو ئامراز و مەبەستی کارە، لەبەر ئەوە تیۆری کار لە ئەرک و مافەکاندا ڕەنگی داوەتەوە، کە بۆ ڕۆڵی وەزیفییەکەی ئەگەڕێتەوە و لە واقیعەوە هەڵێنجراوە. واقیع تیۆرەکە دەوڵەمەند دەکات و پەرەی پێ ئەدا، وەک چۆن یارمەتی تیۆریش ئەدا تاوەکو پەرە بە واقیع بدات. تیۆری کار کە لەلایەک لە بابەتی ئەرک و مافەکاندایە، ئەکرێ بزانرێ و لە ناوەرۆکە بابەتی و خودییەکانی لە میانی پێداگیری لەسەر پرەنسیپی هاوسەنگی نێوان ئەرک و مافەکاندا تێبگەیت. چونکە ئەرکی نیشتیمانی و چەمکە نوێیەکانی بونیادنانی کۆمەڵگا ئەخوازێت بە وردی هاوسەنگی لە نێوان ئەرک و مافەکاندا بکرێت و ئەبێ خۆمان لە زاڵکردنی مافەکان لەسەر حسابی ئەرکەکان بە دوور بگرین و پێچەوانەکەیشی ڕاستە. تەنیا لە هەلومەرجی تایبەتیدا نەبێ وەک جەنگی عێراق ئێران بە نموونە. بڕیاری گۆڕینی کرێکاران بۆ فەرمانبەران تەنیا لەسەر بنەمای ئایدۆڵیجی نەبووە، بەڵکو بنەمای کرداریشی هەیە. بڕیارەکە هانی ئەو کرێکارانە ئەدات کە بوونەتە فەرمانبەر، قەبارەی بەرهەمێنان زیاد بکەن و جۆرەکەیشی باش بکەن. کاتێک کرێکار هەست بەوە ئەکا کە سەرکردە و بەرپرسان لە دەسکەوتی مادی و مەعنەویدا لەگەڵ فەرمانبەردا یەکسان کراوە، ڕێگەی کاری گونجاوی لەبەردەمدا کراوەتەوە و مافی پێشخستن و پلە بەرزکردنەوەی پێ دراوە، ئەوە ئەبێتە پاڵنەرێک بۆ دڵسۆزی لە کار و خۆبەختکردن لە ئەدائی ئەرکەکان و ئەو مەبەستانەش بەدی بهێنن کە دامەزراوەکە کاری بۆ ئەکات. لێرەدا بڕی بەرهەمهێنان زیاد دەکات و جۆرەکانی باشتر ئەبێت و خۆشگوزەرانی ئابووری و کۆمەڵایەتی هەموو ناوچەکانی کۆمەڵگە بگرێتەوە. ئەمە ئەوەیە کە ئێستا عێراق پێویستی پێی هەیە. بەتایبەتی کە بەرپرسیاریەتیەکەی لە سنووری گەشەپێدان و بونیادنان ناوەستێت و بۆ بەرگری لە ئازادی نیشتیمان و بەدیهێنانی سیادە و سەربەخۆیی تێی ئەپەڕێنێت. بۆ زانین، زیادبوونی بەرهەمهێنان لە ڕووی بڕ و جۆرەوە زیادبوونی مووچە و کرێ و بەرزبوونی هێزی کڕینی هاوڵاتیان و باشتربوونی ڕەوشی گوزەرانیانی لێکەوێتەوە. لە کۆتاییدا پێویستە بڵێین کە بڕیاری گۆڕینی کرێکاران بۆ فەرمانبەران لەگەڵ هەلومەرجی نوێی کاری پیشەسازیدا دێتەوە. ئەم هەلومەرجەی کە تێیدا ئەرکی کاری پیشەیی یان ئەندازیار یان سەرپەرشتیاری کار تا ڕادەیەک هاوشێوەی کاری کرێکارە. هەموو چ ئەندازیار بن یان سەرپەرشتیار بن یان کرێکار بن لەسەر مەکینە کارەکەن و بایەخ بە خستنەکار و ئیدارە و چاککردنی ئەدەن. لە کاتێکدا هەلومەرجی کلاسیکی کاری پیشەسازی کادیرەکانی بەرهەمداری بۆ دوو پۆل دابەشەکرد، پۆلی بەرپرسە پیشەسازییەکان وەک بەڕێوەبەر و ئەندازیاران و سەرپەرشتیاران و کرێکاران، بەڕێوەبەران و ئەندازیاران و سەرپەرشتیاران بەرپرسی خستنەکار و چاککردنی مەکینە نەبوون، بەڵکو بەرپرسی ئەرکی ئیداری و ڕێکخستن و سەرپەرشتی پیشەسازی بوون، بەڵام خستنەکار و چاککردنی مەکینە ئەرکی کرێکاران بووە. دوای گۆڕینی هەلومەرجی کاری پیشەسازی لە شێوە کلاسیکیەکەیەوە بۆ شێوە نوێیەکەی، جیاوازیە هونەری و پیشەیی و کۆمەڵایەتیەکانی نێوان بەڕێوەبەر و ئەندازیار و. سەرپەرشتیاران لە لایەک و کرێکاران لە لایەکی ترەوە پەراوێزی و لاوەکی بووە. چونکە هەردوو گروپەکە پێویستیان بە توێژینەوە و ڕاهێنان هەیە تا ڕادەیەکی زۆریش کاری هاوشێوە ئەنجامەدەن. هەرچەندە بەرپرسیارێتی و ڕۆڵی وەزیفییان لێکتر جیاوازە. لە سایەی ئەو هەلومەرجەدا سەرکردایەتی زەرورەتی گۆڕینی کرێکارانی بۆ فەرمانبەران بە زەرورەت زانی تاوەکو لەگەڵ پێدراوە هونەرییە گۆڕاوەکانی دامەزراوە بەرهەمدارییەکانیاندا بگونجێت. بەشی شەشەم، تیۆری پاشەکەوت و وەبەرهێنان. چەمکی پاشەکەوت و ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەری هەیە. پاشەکەوت بە مانای ڕێگرتن لە بەکاربردن دێت، لە ڕێی نەکڕینی کاڵا و خزمەتگوزاری بەهۆی هەلومەرجی بابەتی و خودی تایبەت بە بەکاربەر. یان جیاوازی نێوان داهات و بەکاربردنە کە بە نەخت گوزارشتی لێکرێ. ئەگەر داهاتی مانگانەی تاک 250 دینار بێت و بەهای بەکاربردنی کەرەستە زەروری و لاوەکیەکانی 180 دینار بێ ئەوا بەهای پاشەکەوتی 70 دینار دەبێ. هەیە پێناسەی پاشەکەوتی کردووە بەو بەشە داهاتەی کە بەکاربەر دەستی ئەکەوێ لە ئەنجامی بەکارنەبردنی لە کڕینی کاڵا و خزمەتگوزاریەکاندا. بەڵام زۆر جار پاشەکەوت خواستی سەر کاڵا و خزمەتگوزاریەکان دائەبەزێنێ. یارمەتی ڕۆیشتنی ئەو پارانەی فەراهەم کراون بەرەو خوڵقاندنی سەرمایەی بەرهەمداری وەک کارگە و کەرەستەی خاو و ڕێگاوبان و پرد و کەناڵ و ئامێری قورس هەتا دوایی. کەواتە پاشەکەوت یارمەتی کەڵەکردنی سەرمایە ئەدات و کۆمەڵگەش ئەتوانێ ئەو پارانە لەو پڕۆژە بەرهەمداریانەی سوودی گشتیان هەیە وەگەڕ بخات. کەواتە پاشەکەوت ئەو بەشەی داهاتە کە تاک لە کڕینی کاڵای بەکاربردندا خەرجی ناکا. کۆمەڵگەی گەورە ئەرکی پاشەکەوتکردن بەجێ ئەهێنێ، لێرەدا مەبەست لە کۆمەڵگەی گەورە تاک و کۆمەڵە دامەزراوەکانە. پاشەکەوت پشت بە داهات و وەبەرهێنان و بەکارهێنان ئەبەستێ. لەوبارەیەوە لۆرد کینز بڕوای وایە کە ئاستی چالاکی کار و بەکارهێنان پشت بە ئاستی داهات ئەبەستێ. ئەو ئاستە هەریەک لە پاشەکەوت و وەبەرهێنان دیارییەکا. لەبەرئەوە هەریەک لە پاشەکەوت و وەبەرهێنان و داهات بە هاوبەشی پشت بە یەکتری ئەبەستن. هەروەها ئاستی بەکاربردن وەک کێنز باسییەکا پشت بە داهات ئەبەستێ. وێڕای ئەو کاریگەرە کارایەی کە وەبەرهێنان لەسەر ئاستی داهات جێی ئەهێڵێت، چونکە وەبەرهێنان داهات دروستەکات. داهات کاریگەری لەسەر ئاستەکانی پاشەکەوت و وەبەرهێنان ئەبێ. وەلێ ئاستی بەکارهێنان بە شێوەیەکی هەندەکی پشت بە بەرهەمهێنانی کاڵای بەرهەمداری وەبەرهێنان و هەروەها بەرهەمهێنانی کاڵای بەکاربردن دەبەستێ. کەواتە داهات کاریگەری لەسەر پاشەکەوت دەبێت و پاشەکەوت لەسەر وەبەرهێنان و وەبەرهێنانیش لەسەر بەکارهێنان ئەبێ. لە لایەکی ترەوە داهات کاریگەری لەسەر بەکاربردن ئەبێت و بەکاربردنیش کاریگەری لەسەر بەکارهێنان ئەبێ. پاشەکەوت بۆ چوار بەشی سەرەکی دابەشەبێ، ئەمانەن. یەک. پاشەکەوتی تاک. ئەم جۆرە پاشەکەوتە لە لایەن تاکەکانی کۆمەڵگەوە ئەنجامەدرێ، لە پێناو کۆکردنەوەی پارەدا دەستبەرداری بەکاربردن ئەبن، بۆ ئەوەی بتوانن لە کاتێکی تردا خەرجی بکەن. بە مەبەستی دروستکردنی سەرمایە بۆ دواڕۆژ و لە ژیانی داهاتوویاندا پشتی پێ ببەستن یان لە پڕۆژە تایبەتەکانیان خەرجی بکەن وەک کڕینی عەقار، خوێندنی مناڵەکان یان دامەزراندنی کۆمپانیا و بزنس کە قازانجی باشیان بۆ دەستەبەر بکا. دوو، پاشەکەوتی کۆمپانیا و دامەزراوەکان. تاکەکان بە بەرپرسی 50% قەبارەی پاشەکەوت دائەنرێن، بەڵام ئەو ڕێژەیەی ماوەتەوە کۆمپانیا و دامەزراوە سنووردارەکان لێی بەرپرسن. کۆمپانیەکان دەرەنجامی بڕیارە دروستەکانیان کە بەڕێوەبەرەکانیان دەریەکەن، قازانجی ساڵانەیان هەیە و بەشداربووەکانی کۆمپانیا و دامەزراوەکان خاوەن پشکی زۆرن. کاتێک لە کۆتایی ساڵ قازانج بەسەر بەڕێوەبەر و بەشداربووەکاندا دابەش ناکرێ، ئەوا بە پارەی ڕەخساوی بەردەست کۆمپانیا دائەنرێ. دەکرێ لە فراوانکردنی کۆمپانیا و بەرژەوەندی و زیادکردنی توانستی بەرهەمداریدا بەشداری پێ بکرێ. سێ. پاشەکەوتی ناچاری. پاشەکەوت و باج دوو شتی جیاوازن، بەڵام ئاسەوارە ئابوورییەکانیان زۆر جار هاوشێوەن، چونکە هەردووکیان کەمکردنەوەی بەکاربردنیان لێ ئەکەوێتەوە و یارمەتی زیادکردنی قەبارەی وەبەرهێنان ئەدەن. ئەگەر تاکەکان بە پاشەکەوت ڕازی نەبن، ئەوا دەوڵەت ئەتوانێ لە ڕێی سەپاندنی باجەوە پابەندی کەمکردنەوەی بەکاربردنیان بکا. ئەکرێ بەهای ئەو باجە سەپێندراوە لە بانک و دامەزراوە داراییەکاندا پاشەکەوت بکرێ تاوەکو لە پرۆژەی بەرهەمداری و خزمەتگوزاریدا وەگەڕ بخرێ. چوار. پاشەکەوتی سەپێندراو، ئەکرێ خواستی سەر کاڵای بەکاربردن لە ڕێی دروستکردنی هەڵاوسانی دارایی ئاساییەوە کەم بکرێتەوە. ئەو هەڵاوسانە دەرەنجامی زیادبوونی نرخە بەبێ زیادکردنی داهات. ئەو پرسەش ئەو پرسەش ئەبێتە هۆکاری کەمکردنەوەی بەکاربردن و ئاراستەکردنی دەرامەتەکان بۆ بەرهەمهێنانی کاڵای وەبەرهێنان. ئەم دیاردە ئابوورییە هەمان ئەو ڕۆڵەی پاشەکەوت ئەگێڕێ. ئەم شێوازەی پاشەکەوت بە پاشەکەوتی سەپێندراو، Forced Saving، ئەناسرێت. وەلێ ئەو هۆکارە بابەتی و خودیانەی کاریگەرییان لەسەر پاشەکەوت هەیە ئەکرێ لەم خاڵانەی خوارەوەدا کۆیان بکەینەوە. یەک. قەبارەی داهات. قەبارەی ئەو داهاتەی تاک وەریەگرێت کاریگەری لەسەر پاشەکەوت هەیە، چەند داهات زۆر بێت هێندەش پاشەکەوت زۆر ئەبێ، بەڵام ئەگەر هاتوو داهات کەم بوو پاشەکەوت یان هەر نابێ یان سنووردار ئەبێ. کاتێک قەبارەی داهات زیاد یان کەم ئەکات پاشەکەوت بەپێی ئەو زیاد و کەمە بەرز و نزمی ئەکات، کەواتە ئاستی داهات کاریگەری لەسەر ئاستی پاشەکەوت ئەبێ. دوو. تێکڕای نرخی سوود، ئەگەر تێکڕای نرخی سوود بەرز بوو ئەوا پاشەکەوت زیاد دەکات، بەو هیوایەی کە قازانج و دەستهاتی لەو سەرمایە پاشکەوتکراوەی دەست بکەوێ. بەڵام ئەگەر هاتوو تێکڕای نرخی سوود نزم بوو پاشەکەوت کەم ئەکات یان هەر نابێ، چونکە هاوڵاتیان پاشەکەوت ناکەن بەهۆی نزمی یان نەبوونی ئەو قازانجەی کە پاشەکەوت بەدەستی ئەهێنێ. سێ. ئارەزووی پاشەکەوت. ئەگەر تاک ئارەزوو ئامادەیی بۆ پاشەکەوت، دەرئەنجامی هۆکار و پاڵنەری زۆر بوو، وەک دڵنیایی بۆ دواڕۆژ منداڵەکانیان خوێندن تەواو بکەن و پارێزگاری لە ئاستی گوزەرانی ئێستادا، هەتا دوایی، ئەوا ئاستی پاشەکەوت لە کۆمەڵگە بەرزەبێ، پێچەوانەکەیشی ڕاستە. ئەگەر هاتوو تاک بە هەر هۆکارێک ئارەزوو یان ئامادەیی پاشەکەوتی نەبوو. چوار. ڕووداوی دڵتەزێنی چاوەڕواننەکراو. خەڵکی زێدەی داهاتەکانیان پاشەکەوت دەکەن تاوەکو خۆیان بۆ ڕووداوی دڵتەزێن ئامادە بکەن کە ئەگەر هەیە لە ئایندەدا دووچاری بن، وەک خانەنشینی و بێکاری و نەخۆشی و ئاگرکەوتنەوە و ڕووداوی پیشەسازی و هەتا دوایی. کاتێک تاکێک دووچاری قەیرانێک یان کێشەیەک ئەبێتەوە، ئەوا ئەو پارە پاشەکەوتکراوەی لە بانک یان لە دامەزراوەیەکی دارایی ئەتوانێ لەو قەیرانە دەربازی بکا یان ئاسەوارە نەرێنییەکانی لە قاڵب بدات، لە کاتێکدا کەسێکی تر پێی وا نییە لە ئایندەدا ڕووبەڕووی کێشە ئەبێتەوە یان ئەگەرەکانی ڕووبەڕووبوونەوەی لاوازە، ئەوا هیچ پارەیەک پاشەکەوت ناکات. پێنج. پێداویستی دواڕۆژ. کەسانی دانا و ڕژد بەردەوام بیر لە پڕکردنەوەی پێداویستییەکانی دواڕۆژی خۆیان ئەکەنەوە کە لە ساڵانی داهاتوویاندا ئەیخوازن، وەک کڕینی خانوو یان ئۆتۆمبێل بۆ خێزان یان تەواوکردنی خوێندن بەتایبەتی خوێندنی مناڵەکانیان. لێرەدا ئەو کەسانە پارەکانیان پاشەکەوت دەکەن تاوەکو بتوانن بەو پارەیە زامنی پڕکردنەوەی ئەو پێداویستی و داخوازیانەیان کە لە سەرەوە ئاماژەمان پێکردن لە دواڕۆژدا بکەن. بەڵام ئەو کەسانەی کە وەک پەندەکە ئەیڵێ بۆ ئەمڕۆیان ئەژین یان ئەوانەی هیچ حسابێک بۆ ئایندەیان ناکەن بیر لە ڕۆژانی داهاتوو ناکەنەوە و هیچ پاشەکەوتێک ناکەن و توانای دابینکردنی پێداویستیەکانی ئایندەیان نابێ. شەش، خواستی پێگەی بەرزی کۆمەڵایەتی. تاکەکان لە پێناو خاوەنداری سەرمایەدا پارەکانیان پاشەکەوت دەکەن تاوەکو ئاستێکی باڵاتری ڕێزیان پێ ببەخشرێ، بتوانن لێوەی کاریگەریان لەسەر هاوڕێ و برادەر و ئەوانەی مامەڵەیان لەگەڵدا ئەکەن هەبێ. لەبەر ئەوە وەک زانایانی کۆمەڵناسی ئابووری بۆمان باسەکەن، نەخت بەشداری گەورە لە دیاریکردنی پێگەی کۆمەڵایەتی تاکدا ئەکا. ئەو تاکەی کە بەهۆی خەرج نەکردنی پارە و پاراستنی سامان و داراییەکەی و زیادکردنی پارەی هەیە، کەسێکی ڕێزدار و بە بەهایە. بەڵام ئەو کەسەی بە هەر هۆکارێک پارەی نییە، ناکرێ کەسێکی بەڕێز بێت و کاریگەری لەسەر کەسانی تر هەبێ. حەوت، پاراستنی پرەنسیپەکان. تاکەکان پارەکانیان پاشەکەوتەکەن، نەک لەبەر ئەوەی داهاتیان زۆرە و بەردەوام بۆیان دێت، نەک لەبەر ئەوەی تێکڕای نرخی سوود بەرزە، بەڵکو بەهۆی ئەو پرەنسیپ و بەهایانەی هەیانە، بەتایبەتیش پرەنسیپە ئابوورییەکانی دەستگیرۆیی و دوورکەوتنەوە لە بەکاربردنی ڕواڵەتکاری. بە ڕای ئەو کەسانە ئەو بەهایانە ڕاستی ڕەفتاریان و باش مامەڵەکردنیان لەگەڵ ئەوانی تر و بەدوایدا پێگەیان لە کۆمەڵگە بەرزەکاتەوە. لەبەر ئەوە پارەکانیان پاشەکەوت دەکەن و پارێزگاری لێئەکەن و خۆیان لە دەستبڵاوی و بەهەدەردان و بەکاربردنی ڕواڵەتکاری دوورەخەنەوە. کەواتە پابەندبوون بە پرەنسیپ و بێبەشکردنی خود هانی تاک و کۆمەڵەکان ئەدات تاوەکو پاشەکەوت بکەن. پاشەکەوت ئەو سەرمایە و سامانەیە کە ئاستێکی بەرزی ڕێز و شایان بە خاوەنەکەی ئەدات. هۆکارێکی تریش هەیە کە هانی تاکەکان ئەدات تاوەکو دەست پێوەگرتن بکەن، ئەویش بەهۆی زۆری پارەکانیان و هەمەڕەنگی سەرچاوەکانی داهات و قازانجەوەیە. ئەم گۆڕاوانە ئەبنە هۆکاری پاشەکەوتی بێ پلان. وەبەرهێنان و ئەو هۆکارانەی کاریگەریان لەسەری هەیە. مەبەست لە وەبەرهێنان پرۆسەی خوڵقاندنی ڕاستەقینەی سەرمایەی بەرهەمدارییە، وەک دانانی هێڵی ئاسنین و ڕێگەوبان و پرد و دامەزراندنی وێستگەکانی بەرهەمهێنانی کارەبا و پیشەسازی ئامێر و کەشتی و فڕۆکەی گەورەی بازرگانی و هەتا دوایی. پێناسەیەکی تری وەبەرهێنان هەیە کە ئەڵێ ڕێگەی تەرخانکردنی سەرمایەیە بۆ بونیادنان یان فراوانکردنی ئەو پڕۆژە بەرهەمداری و خزمەتگوزاریانەی کە کۆمەڵگە پێویستی پێیان هەیە. هەروەها وەبەرهێنان پێناسە ئەکرێ بەو بڕی زێدە سەرمایەیەی کە لە ماوەی دیاریکراودا پێکدەهێنرێ. وەبەرهێنان لە ڕووی قەبارەیەوە پشت بە پاشەکەوت دەبەستێ. پاشەکەوت پشت بە قەبارەی داهات و قەبارەی بەکاربردن ئەبەستێ. هەروەها وەبەرهێنان وەک کێنز باسی ئەکا ئاستی بەکارهێنان دیاری ئەکا. جێی باسکردنە تاکو دامەزراوە بێرۆکراتەکان وەبەرهێنان ناکەن، بەڵکو ڕێکخەری ئابووری یان حکوومەت بە پێی بەرنامەی گەشەپێدانەکانیان پێی هەڵەسن. وەبەرهێنان بەبێ پاشەکەوت بەدی نایەت، وەلێ پاشەکەوت بڕێکی دارایی زامنی هەمان بڕی وەبەرهێنان ناکات. بە سروشتی حاڵ ئەوە بۆ بارگۆڕانی ئاستەکانی بەرهەمهێنان ئەگەڕێتەوە، ئەویش بەهۆی بەرز و نزمیی خواست لەسەر کاڵا بەرهەمهێنراوەکانەوەیە. هەروەها بۆ زیادبوونی تێگڕای پاشەکەوت بە بەراورد بە تێگڕای وەبەرهێنان ئەگەڕێتەوە. بەڵام کاتێک ئاستی بەرهەمهێنان کەمەکات، تێبینی زیادبوونی وەبەرهێنان بە بەراورد بە پاشەکەوت ئەکرێ. بەڵام لە حاڵەتی زیادبوونی بەرهەمهێناندا، تێبینی زیادبوونی تێگڕای پاشەکەوت و نزمبوونی تێگڕای وەبەرهێنان ئەکرێ. هۆکاری ئاڵۆزبوونی ئەو کێشەی لەسەر پاشەکەوت و وەبەرهێنان هەیە، ئەگەڕێتەوە بۆ ئەوەی پاشەکەوت پرسێکی داراییە و وەبەرهێنانیش پرسێکی ڕاستەقینەیە کە لە پرۆسەی بونیادنان و خوڵقاندن و بەرهەمهێناندا بەرجەستە ئەبێ. ئەشێ لێرەدا سوودی هەبێ ئەگەر ئاماژە بۆ ئەوە بکەین کە وەبەرهێنان ئاسەواری چەندانەی Multiplier Effects لەسەر ئەو پرۆسە ئابووریانەی لەگەڵیدان هەیە وەک بەکاربردن و داهات و بەکارهێنان و نرخی سوود. وەبەرهێنانی بڕێکی سەرمایە لەلایەن کەرتی تایبەت یان کەرتی حکوومی ئەبێ ئاستێکی بەرزتری بەکارهێنان بەدی بهێنێ لەوەی پرۆسەی بەرهەمهێنانی بڕێکی زیاتری کاڵای بەرهەمداری بەدی ئەیهێنێ. بۆ نموونە ئەگەر هەزار کرێکار لە پرۆژەیەکی نوێی حکوومیدا بەکار بهێنین ئەم جۆرە بەکارهێنانە ناچارمانەکات کرێی کرێکار بدەین و قازانج بۆ رێکخەری ئابووری یان خاوەن کار تەرخان بکەین و ئەو کەرەستەی خاوە بکڕین کە کرێکاران لە پرۆسەی بەرهەمهێناندا بەکاری ئەهێنن. کەواتە هەموو خەرجیەکانی بەرهەمهێنان ئەبێتە داهات و زۆرێکی خەڵکی لێی سوودمەند دەبن. بەم ڕێگەیەی بەکارهێنان ئەگوترێ بەکارهێنانی سەرەتایی. بە زیادکردنی بڕی داهاتی تاکەکان بەکاربردنیان بۆ کاڵا زیاد دەکات. بەلای پاشەکەوتی زێدەی داهاتەکانیاندا ئەچن. بۆ زانین. فراوانبوونی قەبارەی خواست پشت بە مەیلی تاکەکان بۆ بەکاربردن ئەبەستێ. بەڵام زیادبوونی خواست لەسەر کاڵای بەکاربردن ئەبێتە هۆکاری بوژانەوەی خواست و بەدوایدا زیادبوونی گەورەی بەکارهێنان. بەمجۆرە بەکارهێنانە ئەگوترێ بەکارهێنانی لاوەکی. کەواتە چەند مەیل بەلای بەکاربردندا زۆر بوو هێندە قەبارەی بەکارهێنان دەرئەنجامی زێدە وەبارهێنانی هۆکارێک لە هۆکارەکانی بەرهەمهێنان زیادەکات. بۆیە لە حاڵەتێکی وەگەمەدا بەو دەرەنجامە ئەگەین کە زۆربەی کات وەبەرهێنان چەندانە دروستەکات و کاریگەری گەورەی لەسەر ئابووری نیشتیمانی ئەبێت و ئەو دیاردەی هەمەجۆرە ئابووریەی لەناودایە. وەلێ ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەر وەبەرهێنان هەیە ئەمانەن، یەک. پێشبینی چالاکیە ئابوورییەکان. دوو. توانستی ڕادەداری سەرمایە. سێ. تێکڕای نرخی سوود. چوار. پاشەکەوت. پێنج. بەکاربردن. لێرەدا بە درێژی باسی ئەو هۆکارانە ئەکەین. لەو هۆکارە سەرەکیانەی کاریگەرییان لەسەر وەبەرهێنان هەیە، پێشبینی پیاوانی کار و ئابووریناسان و ڕێکخەرانی ئابوورییە بۆ ئایندەی سروشتی چالاکی ئابووری لە کۆمەڵگەدا. ئەگەر پیاوانی کار هەڵوێستی دڵخۆشکەرانەیان لەمەڕ ئایندەی چالاکیە ئابوورییەکان هەبوو، واتە پێشبینی قازانج لەو چالاکیە ئابوورییانە ئەکەن کە پلانی بۆ دائەنێن. ئەوا قەبارەی وەبەرهێنان زیاد دەکات. پێچەوانەکەیشی ڕاستە، ئەگەر پیاوانی کار پێشبینی داچوونی ئابووری ئەکەن و هەڵوێستی ناڕۆشنیان لە بەرامبەر ئایندەی دیاردە ئابوورییەکان هەیە، کەواتە وەبەرهێنان پشت بە سروشتی ئەو چالاکیە ئابوورییە پێشبینیکراوانە ئەبەستێ کە ئابووری نەتەوەیی بەخۆیەوە ئەیبینێ. دووەم هۆکار کە کاریگەری لەسەر ئاستی وەبەرهێنان هەیە توانستی ڕادەداری سەرمایەیە، ئەگەر هاتوو دەستهات یان دەستکەوتی سەرمایەی وەبەرهێنراو لە پڕۆژە بەرهەمداری و خزمەتگوزارییەکاندا لە نرخی سوود گەورەتر بوو ئەوا قەبارەی وەبەرهێنان ڕوو لە زیادبوون ئەکات، پێچەوانەکەیشی ڕاستە، کاتێک نرخی سوود دەستکەوتێکی ئابووری زیاتری لە دەستکەوتی ئابووری سەرمایەی وەبەرهێنراو لە پرۆسەکانی بەرهەمهێنان و پرۆژەکانی تری خزمەتگوزاریدا هەبێ. هەروەها وەبەرهێنان پشت بە تێکڕای نرخی سوود ئەبەستێ، ئەگەر نرخی سوود بەرز بوو، ئەوا قەبارەی وەبەرهێنان زیاد دەکات، بەو هیوایەی کە قازانج لە وەبەرهێنانی سەرمایەکانیان لە پرۆژە بەرهەمدارییەکاندا بکەن. کەواتە ئاستەکانی نرخی سوود کاریگەری پێچەوانەی لەسەر وەبەرهێنان هەیە. وەبەرهێنان لەژێر کاریگەریی پاشەکەوتدایە، چونکە پاشەکەوت وەک لۆرد کینز باسیەکا یەکسانە بە وەبەرهێنان. بە مانایەکی تر ئەو پارەیەی تاکەکان پاشەکەوتیەکەن لە شێوەی وەبەرهێنان بەرەو پرۆژە بەرهەمداری و خزمەتگوزاریەکان ئەچێ. لەبەرئەوە زیادبوونی ئاستی پاشەکەوت زیادبوونی ئاستی وەبەرهێنانی لێیەکەوێتەوە و کەمیی ئاستی پاشەکەوت دابەزینی ئاستی وەبەرهێنانی لێیەکەوێتەوە. کەواتە پاشەکەوت کاریگەریی ئەرێنی لەسەر وەبەرهێنان هەیە. لە کۆتاییدا گۆڕاوی بەکاربردن کارەکاتە سەر وەبەرهێنان. زیادبوونی بەکاربردن بە مانای زیادبوونی خواست لەسەر کاڵا، زیادبوونی خواست ئەبێتە هۆکاری زیادبوونی نرخ و ئەو قازانجەی کە بەرهەمهێنەران بەدەستی ئەهێنن. زیادبوونی قازانج هانی پیاوانی کار ئەدات تاوەکو سەرمایەکانیان لە پڕۆژە بەرهەمدارییە قازانجدارەکاندا بکەن. بەڵام ئەگەر بەکاربردن دابەزی ئەوا خواست لەسەر کاڵا کەمەکات و بەدوایدا نرخ و قازانج دائەبەزن و پوکانەوەی ئابووری ڕووەدا. لە حاڵەتێکی ئاوهادا حەتمەن قەبارەی وەبەرهێنان بچووکەبێتەوە، کەواتە چەند بەکاربردن هەڵکشا هێندە کاریگەری ئەرێنی لەسەر وەبەرهێنان ئەبێ، چەند قەبارەی بەکاربردن بچووک بێتەوە لەگەڵیدا هێندە قەبارەی وەبەرهێنان بچووکەبێتەوە. تیۆری لۆرد کینز لەمەڕ بەکارهێنان و داهات و وەبەرهێنان. تیۆری کاری کینز گریمانەی ئەوە ئەکا کە کار پشت بە داهاتی نەتەوەیی ئەبەستێ، چەند قەبارەی داهاتی نەتەوەیی گەورە بێ هێندە قەبارەی کاریش گەورە ئەبێ. بەڵام ئەگەر قەبارەی داهات بچووک و سنووردار بێ ئەوا قەبارەی کاریش وەک ئەو بچووک و سنووردار ئەبێ. بۆ زانین داهاتی نەتەوەیی لە بڕی نەختی تەرخانکراو بۆ بەکاربردن و بڕی نەختی تەرخانکراو بۆ وەبەرهێنان لە پڕۆژەی بەرهەمداری و خزمەتگوزاری کەرتی تایبەت و کەرتی تێکەڵ و کەرتی گشتی پێکدێ. وەلێ ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەر قەبارەی داهات هەیە. پشت بە سروشت و قەبارەی هەریەک لە بەکاربردن و وەبەرهێنان و خەرجیە حکوومیەکانی سەر پرۆژە بەرهەمداری و خزمەتگوزاریەکان ئەبەستێ. کەواتە داهاتی نەتەوەیی لەسەر قەبارەی بەکاربردن و وەبەرهێنان و خەرجیە حکوومیەکان بەندە. ئەوەی جێی باسکردنە بەکاربردن پشت بە ئاستی داهاتی تاک یان تێگڕای داهاتی تاک و مەیل و توانای تاک لەسەر بەکاربردن ئەبەستێ. بۆ زانین توانای بەکاربردنی تاک بە زیادبوونی داهاتەکەی دائەبەزێ، وەلێ وەبەرهێنان پشت دەبەستێ بە توانستی ڕادەداری سەرمایە و تێکڕای ئەو نرخی سوودەی کە لە ئایندەدا قازانج بە سەرمایە ئەدات و هەروەها نرخی خستنەڕووی سەرمایە، لە کاتێکدا تێکڕای نرخی سوود پشت بە خواست لەسەر نەخت، واتە Liquidity Preference، هەروەها خستنەڕووی نەخت ە Money Supply ئەبەستێت. لە کۆتاییشدا خەرجی حکومیش لە ڕووی بڕەوە لە ژێر کاریگەری چەند هۆکارێکدایە، گرنگترینیان لە هەلومەرجی ئەو هێزە ئابووریانەی کۆمەڵگە بە خۆیەو ئەیبینێ، سیاسەتی ئابووریی دەوڵەت و ئارەزووی سەرکردە و بیرمەندە ئابوورییەکان و ئاڕاستە و مەیلی ئابووری حیزب و هێزە سیاسییەکانی ناو وڵات، دوایینیشیان کاریگەرییە دەرەکییەکانی سەر ئابووری و ڕەوشی تەرازووی بازرگانی دەرەکییە. ئەگەر ڕێژەی بێکاری لە ناو کۆمەڵگە بەرز بوو، چۆن ئەتوانرێ کۆنترۆڵ بکرێ یان ڕێژەیەکی کەم بکرێتەوە؟ ئێمە زانیمان کە کار پشت بە داهات ئەبەستێ، ئەگەر بمانەوێ ڕێژەی کار زیاد بکەین، پێویستە ڕێژەی داهات زیاد بکەین. بۆ زانین هاوکێشەی داهاتی نەتەوەیی ئەمەی خوارەوەیە. K زائید I زائیدەن C مساویە بە Y. ئەگەر ویستمان داهاتی نەتەوەیی Y زیاد بکەین، پێویستە هەریەک لە بەکاربردن C، بەرهەمهێنان I، خەرجیە حکوومیەکان K زیاد بکەین. بەڵام چۆن ئەتوانین بڕی هەریەک لە K، I، C زیاد بکەین؟ وەک لە سەرەوە ڕوون کراوەتەوە بەکاربردن پشت بە داهات و توانای بەکاربردنی تاک ئەبەستێ. بەکاربردن بە زیادبوونی داهاتی تاک و زیادبوونی توانای بەکاربردنی تاک زیاد دەکا. هەڵکشانی داهات و زیادبوونی توانای بەکاربردنی تاک کاریگەری ئەرێنی لەسەر قەبارەی بەکاربردن ئەبێ. بۆ زانین توانای بەکاربردن لای دەوڵەمەندەکان نزمە و لای هەژارانیش بەرزە. ئەگەر بەشێکی داهاتی دەوڵەمەندەکان بە هەژارەکانی بدەین، زیادبوونی قەبارەی بەکاربردن زیاد دەکا. بەو ڕێگەیە لە یەک کاتدا تێکڕای بەکاربردن و داهات بەرزەبێتەوە. کەواتە دابەشکردنی داهات لە نێوان دەوڵەمەند و هەژارەکاندا بە گشتی ئەبێتە هۆکاری زیادبوونی بەکاربردن و بەدواییشدا ڕێژەی کار لە ناو کۆمەڵگە زیاد دەکا. لە هەموو ئەوانەوە ئەگەینە ئەو دەرەنجامەی کە نەهێشتنی بێکاری لە میانی زیادکردنی داهاتی تاک و زیادکردنی توانای بەکاربردنیان لە رێی دووبارە دابەشکردنەوەی داهات لە نێوان دەوڵەمەند و هەژارەکاندا ئەکرێ. بە شێوەیەکی تریش ئەکرێ بێکاری نەهێڵدرێت، ئەویش زیادکردنی ڕێژەی وەبەرهێنانە. لۆرد کێنز پێی وابوو، زیادبوونی تێکڕای وەبەرهێنان ڕێگەیەکی کاراترە بە بەراورد بە ڕێگەی زیادکردنی تێکڕای بەکاربردن بۆ کۆتاییهێنان بە بێکاری. بەڵام وەبەرهێنان پشت بە توانستی ڕادەداری سەرمایە ئەبەستێ. توانستی ڕادەداری سەرمایە لەژێر کاریگەری ڕێژەی نرخی سووددایە. چەند نرخی سوود بەرز بێتەوە، هێندە ڕێژەی وەبەرهێنان بەرزەبێتەوە. کەواتە ڕێژەی بێکاری لە کۆمەڵگە دائەبەزێت کاتێک وەبەرهێنان زیاد دەکات. واتە وەبەرهێنانی سەرمایە لە پڕۆژە بەرهەمداری و خزمەتگوزارییەکاندا. زیادبوونی وەبەرهێنانی سەرمایە بەندە بە دابەزینی تێکڕای نرخی سوودەوە. ئەو خەرجیە حکومیانەی کاریگەرییان لەسەر داهاتی نەتەوەیی هەیە، وەک پێشتر باس کرا، پشت بە چەند ئیعتیبارێک ئەبەستێ. گرنگترینیان ئەو هەلومەرجە ئابوورییەیە کە کۆمەڵگە بە خۆیەوە ئەیبینێت و ئارەزووی سیاسی و پارتە سیاسییەکان. زیادبوونی خەرجیە حکومییەکان کاریگەری لەسەر زیادبوونی ڕێژەی کار هەیە و بەدوایدا زیادبوونی تێکڕای داهاتی لێکەوێتەوە. بۆ زانین ئەمە ئامرازێکی ئیرادییە کە حکوومەت پەنای بۆوە با، کاتێک هەست بە پێویستیی بەگژداچوونەوەی بێکاری لە ڕێی خەرجیی حکوومییەوە بکا. حکوومەت دەتوانێ لە ڕێی گرتنەبەری دوو ڕێگەی سەرەکییەوە کار لە چالاکییە ئابوورییەکان بکات، ئەوانیش، یەک. تەرخانکردنی نەخت بۆ مەبەستی وەبەرهێنان. دوو. تەرخانکردنی نەخت بۆ مەبەستی بەکاربردن. ئەو دوو ڕێگەیەی سەرەوە بایەخێکی کارای لەسەر زیادبوونی خواستی کارای لەسەر کەرەستە و زیادبوونی تێکڕای کار یان بەکارهێنان هەیە. ئەتوانین تیۆری کینز بۆ چارەسەرکردنی کێشەی هەڵاوسانی دارایی، Inflation، و کێشەی زێدەی کار، Over-employment، بەکاربهێنین. بێکاری بۆ هۆکاری کەمبوونی خواستی کارا لەسەر کاڵا و خزمەتگوزارییەکان ئەگەڕێتەوە، بەڵام هەڵاوسان بەهۆی زیادبوونی خواست لەسەر کاڵا و خزمەتگوزارییەکان دەرەنجامی دیاردەی زێدەی کار ڕووەدا. بەڵام ڕوودانی هەڵاوسان بەندە بەو ڕاستیەی کە نرخی خواستی هەمووەکی لە نرخی خستنەڕووی هەمووەکی زیاترە. ڕەنگە ئەوە هاوسەنگییەک لە نێوان نرخی خواست و خستنەڕوو بێتە کایەوە. ئەگەر نرخی خستنەڕوو بەرز بێتەوە، ئەتوانرێت کۆتایی بە بێکاری بهێنرێ. ئەگەر هاتوو هاوسەنگی لە نێوان نرخی خواست و خستنەڕوو بەدی بهێنرێ، ئەویش لە ڕێی بەگەڕخستنی ژمارەیەک دەستی کارەوە، ئەم کارپێکردنە زیادبوونی بەرهەمهێنان و بەرزبوونی بەهاکەی لێکەوێتەوە. بەڵام ناکرێ تەنیا لە ڕێی بەگەڕخستنی کرێکارانەوە ئاستی بەرهەمهێنان زیاد بکرێ، بەڵکو پێویستە هانی کرێکاران بدرێ تاوەکو لە ڕێی بەکارهێنانی مەکینە و ئامێری نوێی تەکنۆڵۆجیاوە ئاستی بەرهەمهێنانیان لە ڕووی بڕ و جۆرەوە بەرز بکەنەوە، لەگەڵیدا ئەتوانرێ لە مەودای دووردا لە ڕێی زیادکردنی ئاستی بەرهەمهێنانی ڕاستەقینەوە کۆتایی بە هەڵاوسان بهێنرێت و بڕێکی گەورەی بەرهەمهێنان بەبێ گۆڕینی ڕێژەی کرێکاری بەگەڕخراو لە پرۆسەی بەرهەمهێناندا بەدەست بهێنرێ. هەروەها سروشتی خواستی کارا لەسەر کاڵا و خزمەتگوزارییەکان یەک لەو ئامرازە گرنگانەیە کە دژ بە هەموو جۆرە وێنەکانی هەڵاوسانە. خواستی کارا بە دابەزینی ڕێژەی بەکاربردن و وەبەرهێنان و خەرجی حکوومی دابەزێ. ڕێژەی بەکاربردن کەمەکە کاتێک تاکەکان بایەخ بە پاشەکەوت دەدەن. هەروەها کاتێک چاو بە دابەشکردنی داهاتی نێوان ئەو کەسانەی توانای گەورەی بەکاربردنیان هەیە، هەژاران، و ئەو کەسانەی کە توانای بەکاربردنیان کەمە، دەخشێنرێتەوە و باج بەسەر داهاتەکاندا ئەسەپێنرێ. ئەتوانرێت لە ڕێی کەمکردنەوەی خەرجی حکوومی لەسەر پڕۆژە بەرهەمداری و خزمەتگوزارییەکان و سەپاندنی باج بەسەر خەرجی بەکاربردن و بەرزکردنی تێکڕای نرخی سوودەوە بە گژ هەڵاوسانی داراییدا بچینەوە. یەکسانی نێوان پاشەکەوت و وەبەرهێنان. کێنز و لایەنگرانی پێناسەی پاشەکەوت و وەبەرهێنانیان بە ئاراستەی زەرورەتی یەکسانبوونیان ئەکرد. داهاتی نەتەوەیی کۆی ئەو داهاتە کەسیانەیە کە تاکەکانی کۆمەڵگە دەرەنجامی ئەنجامدانی چالاکیە ئابووریەکانیان وەریەگرن، یان کۆی ئەو کاڵا و خزمەتگوزاریانەیە کە تاکەکانی کۆمەڵگە لە ماوەیەکی دیاریکراودا بەرهەمیەهێنن. بەشێکی ئەو داهاتەی کە تاک وەریەگرێ بۆ کڕینی کەلوپەل و خزمەتگوزاری خەرجیەکات و بەشەکەی تریش پاشەکەوتەکە. کەواتە ئەکرێ داهاتی نەتەوەیی بۆ ئەم توخمانەی خوارەوە شرۆڤە بکرێ. داهاتی نەتەوەیی مساویە بە بڕی نەختی خەرجکراو لەسەر کەلوپەل زایدەن بڕی نەختی پاشەکەوتکراو. بە مانایەکی تر داهات یەکسانە بە بەکاربردن زایدەن پاشەکەوت. کەواتە پاشەکەوت یەکسانە بە داهات ناقیسەن بەکاربردن. ئەتوانرێت لە سۆنگەیەکی ترەوە لە داهاتی نەتەوەیی بڕوانرێت، ئەویش سۆنگەی بەرهەمهێنانە. داهاتی نەتەوەیی لە کەلوپەلی بەرهەمداری و کەلوپەلی بەکاربردن پێکدێ، بەپێی ئەو ڕاستیە ئەتوانین ئەم هاوکێشانەی خوارەوە هەڵبهێنجین. داهاتی نەتەوەیی یەکسانە بە بڕی کەلوپەلی بەکاربردن زایدەن بڕی کەلوپەلی بەرهەمداری. بۆ زانین کەلوپەلی بەرهەمداری خودی وەبەرهەمهێنانە، ئەمەش بە مانای داهات مساویە بە بەکاربردن زایدەن وەبەرهێنان، وەبەرهێنان مساویە بە داهات زایدەن بەکاربردن. لەو چوار هاوکێشەیەی سەرەوە بەم هاوکێشەیەی خوارەوە ئەگەین. پاشەکەوت مساویە بە وەبەرهەمهێنان. بەڵام لە حاڵەتی ڕۆبنسن کرۆزۆ تێبینی ئەوە ئەکرێ کە بەردەوام پاشەکەوت یەکسانە بە وەبەرهەمهێنان تا ئەو کاتەی هەمان کەس بەرپرسی هەردوو پرۆسەی پاشەکەوت و وەبەرهێنانە بێ. ڕۆبنسن کرۆزۆ ئەو پارەیە وەبەرئەهێنێ کە توانای پاشەکەوتکردنی هەبوو، بە مانایەکی تر ئەوەی پاشەکەوتی ئەکات بەرەو وەبەرهێنان ئەچێ. واتە لە پڕۆژە بەرهەمدارییەکاندا وەبەریەهێنێ. وەلێ لە کۆمەڵگەی نوێدا گروپی جیاواز هەردوو ئەرکی پاشەکەوت و وەبەرهێنان جێبەجێیەکەن. چونکە ئەو هۆکارانەی کاریگەرییان لەسەر توانای خەڵکی بۆ پاشەکەوت هەیە جیاوازن لەو هۆکارانەی کاریگەرییان لەسەر توانای خەڵکی بۆ وەبەرهەمهێنان هەیە. لۆرد کێنز ئەڵێ، ئەو داراییەی کۆمەڵگە وەبەریئەهێنێ پشت بەو پاشەکەوتە داراییەی کۆمەڵگە ئەبەستێ، لە وەبەرهێنانەوە بڕێکی گەورەی کەلوپەل کە یەکسانە بە بەهای بڕی نەختی پاشەکەوت کۆئەبێتەوە. لە لایەکی تریشەوە تێبینی ئەوە ئەکرێ کە پاشەکشەی وەبەرهێنان بۆ کەمبوونی پاشەکەوت ئەگەڕێتەوە. تێبینی ئەکرێ کە دابەزینی بەهای نەختی وەبەرهێنان دەرەنجامی دابەزینی نرخ ئەبێتە هۆکاری دابەزینی داهاتی فرۆشیاران و پاشان دابەزینی تێکڕای پاشەکەوتی لێکەوێتەوە. جێی وەبیرهێنانەوەیە پاشەکەوت پشت بە بڕی داهات ئەبەستێت و داهاتیش پشت بە وەبەرهێنان ئەبەستێ. لەبەرئەوە ئەو گۆڕانکاریانەی بەسەر داهاتی تاکدا دێن بەدیهێنانی یەکسانی نێوان پاشەکەوت و وەبەرهێنانیان لێیەکەوێتەوە. لێرەدا پێویستە ئاماژە بۆ ئەوە بکەین کە هەریەک لە پاشەکەوت و وەبەرهێنان لەگەڵ داهات پشت بە یەکتر ئەبەستن. داهات لە سیستەمی نوێی ئابووریدا بایەخی خۆی هەیە لە یەکسانبوونی پاشەکەوت لەگەڵ وەبەرهێناندا، ئەویش چونکە پاشەکەوت لە کۆمەڵگە لە ڕووی بڕەوە پشت بە ئاستی داهات ئەبەستێ، وەلێ قەبارەی وەبەرهێنان پشت بەو نەختە ئەبەستێ کە کۆمەڵگە ئەتوانێت پاشەکەوتی بکا. کەواتە داهات بەندە بە وەبەرهێنانەوە. بەڵام بڕی زۆری بەکاربردن هانی پرۆسەی وەبەرهێنان ئەدات. هەریەک لە وەبەرهێنان و بەکاربردن بە یەک چوارچێوەی جێگیردا ئەڕۆن. زیادبوونی بڕی بەکاربردن هۆکاری زیادبوونی وەبەرهێنانە. دابەزینی بەکاربردن دابەزینی وەبەرهێنانی لێکەوێتەوە. بەڵام پرۆفیسۆر ڕۆبەرتسن ڕەخنە لەو تیۆرەی کێنز ئەگرێ کە ئەڵێ زۆربەی کات پاشەکەوت یەکسانە بە وەبەرهێنان. ڕەخنەگرتنەکەی لەسەر شرۆڤەکردنی کات، Period Analysis، داڕشتبوو. ڕۆبەرتسن ئەڵێ پاشەکەوت پشت بەو بڕە داهاتە ئەبەستێ کە تاک لە ماوەیەکی دیاریکراودا بەدەستی ئەهێنێ. لە کاتێکدا هەریەک لە پاشەکەوت و وەبەرهێنان لە یەک کاتدا ڕوو ئەدەن. ئەوەش ئەو ماوە ڕەوانەوەیە، لەبەر ئەوە وەک ڕۆبەرتسن پێداگیری لەسەر ئەکات، ناتوانین بڵێین هەموو کات پاشەکەوت یەکسانە بە وەبەرهەمهێنان. بەکارهێنانی تەواوکار وەک سیاسەتێکی ئابووری کۆمەڵایەتی. هیچ ڕێکەوتنێک لە نێوان زانایانی کۆمەڵناسی ئابووری لەسەر چەمکی بەکارهێنانی تەواوکار نییە. لۆرد بیڤریگ پێناسەی بەکارهێنانی تەواوکار ئەکات بەو حاڵەتەی کە ژمارەی دەرفەتەکانی کار زیاترە لە ژمارەی ئەوانەی ئارەزووی کارکردنیان هەیە. وەلێ ئەو حاڵەتە بۆ هەندێک لە زانایانی ئابووری بە حاڵەتی زێدەی بەکاربردنی تەواوکارە. بەکارهێنانی تەواوکار کاتێک ڕووەدات کە ژمارەی دەرفەتەکانی کار یەکسانە بە ژمارەی ئەوانەی بەدوای کاردا ئەگەڕێن. بەڵام کارنەکردنی تاکەکان یان بێکاربوونیان ئەکرێ بۆ ئەو ڕاستییە بگێڕدرێتەوە کە هۆکاری کار بە ئاسانی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر ناگوێزرێتەوە. ئامانجی سەرەکی خۆی لە نەهێشتنی بێکاری تەواوکاردا بینێتەوە، کە هۆکارەکەی بۆ کەمیی خواست لەسەر کاڵا و خزمەتگوزارییەکان ئەگەڕێتەوە، وێڕای بوونی هۆکاری لێکخشاندن کە هۆکاری بێکارییە. دەرەنجامی ئەوە، بەکارهێنانی تەواوکار بە مانای فەراهەمکردنی کار بۆ هەموو ئەوانە نییە کە لە هەموو کاتێکدا ئەیانەوێ، بەڵکو قەبارەی بێکاری زۆر بچووکەبێت و بێکارییەکە ئەو کەسانە بگرێتەوە کە دەستبەرداری کارەکەی ئێستایان ئەبن و بەرەو کارێکی تر ئەگوێزنەوە. لەگەڵ بەردەوامی قۆناغی بێبازاڕیی ئابووریی سییەکانی سەدەی ڕابردوو، زۆربەی دەوڵەتان بەدیهێنانی بەکارهێنانی تەواوکاریان لە دوای جەنگی دووەمی جیهانییەوە لە ئەستۆ گرت. هزری کلاسیکی بڕوای وابوو خستنەڕوو خواست دروست دەکا، وەکو خۆی مایەوە تاوەکو هزری ئابووری کێنزی هات کە بڕوای وابوو زۆربەی کات کەمی خواست بۆ نزمی ئاستی وەبەرهێنان ئەگەڕێتەوە، لەبەر ئەوە کێنز لەو بڕوایەدا بوو کە ئەبێ حکوومەت وەبەرهێنان بکا، بە تایبەتی کاتێک وەبەرهێنانی کەرتی تایبەت بەشی بەدیهێنانی بەکارهێنانی تەواوکار ناکات. لە دوای جەنگی دووەمی جیهان هەندێک لە حکوومەتە ئەوروپییەکان هەوڵی بڵاوکردنەوەی توێژینەوەی پراکتیکییان لەسەر بەکارهێنانی تەواوکار دا، کە لەو توێژینەوەکاندا بەرپرسیاریەتی خۆیان بۆ بەگژداچوونەوەی بێکاری و ڕووبەڕووبوونەوەی حاڵەتی داتەپینی ئابووری ڕاگەیاند کە حکوومەتەکانیان بۆ ماوەیەکی درێژ بەدەستیەوە ئەیانناڵاند. لەبەرئەوە لۆرد بیڤریگ ئەڵێ بەرپرسیارێتی حکوومەت لە بەرەنگاربوونەوەی کێشەی بێکاریدا بە بەردی بناغەی گۆڕینی هەڵوێستی دەوڵەتان سەبارەت بەو ڕەوشە قورسەی ئابووریەی پێیدا تێپەڕەبن دائەنرێ. دەوڵەتان بەر لەو ماوەیە دەستیان لە ڕێکخستنەوەی کاروباری ئابووریان وەرنەئەدا، بەتایبەتیش کێشەی بێکاری و بنەبڕکردنی کاریگەریە ئابووری و کۆمەڵایەتیەکان. لۆرد بیڤریگ توێژینەوەیەکی بە ناوی بەکارهێنانی تەواوکار لە کۆمەڵگەیەکی ئازاددا بڵاو کردەوە کە لێوەی قەبارەی کێشەی بێکاری دیاری کرد و چارەسەر و پێشنیازی بۆ چۆنیەتی بەدیهێنانی بەکارهێنانی تەواوکار داڕشت. وەک بیڤریگ ئەڵێ، بێکاری لە نێوان هەردوو جەنگی جیهانیدا دەرەنجامی کێشەی بارگۆڕانی بازنەیی ئابووری نەبوو بەقەدەر ئەوەی دەرەنجامی کێشەی لاوازی گشتی خواست لەسەر کار بوو. کرۆکی کێشەکە بۆ کەمی خواستی درێژخایەن ئەگەڕێتەوە، لێرەدا لۆرد بیڤریگ چوار مەرج دیارییەکا کە ئەکرێ بۆ بەدیهێنانی بەکارهێنانی تەواوکار پشتی پێببەسترێ، ئەو مەرجانە ئەمانەی خوارەوەن. یەک. ئەبێ خەرجی گشتی و تایبەت لە پێناو پێکهێنانی داهاتی تەواو کە ڕێگری لە کەمی یان کورتهێنانی خواست دەکات زیاد بکرێ. کاتێک بازرگانی بە دەست بێ بازاڕییەوە ناڵێنێ حکوومەت هەوڵەدات لە ڕێی بودجەوە هانی خواست بدات و قەبارەکەی زیاد بکا. دوو. کۆنترۆڵکردنی جێگیری پیشەسازی، کاتێک پیشەسازی لە شوێنێکدا چڕەبێتەوە و گۆڕان لە خواست لەسەر بەرهەمەکانی دروستەبێ، بە خێرایی بێکاری پەیکەری دەرەکەوێت و دواتر ئەبێتە بێکاری گشتی. بەڵام ئەکرێ چاودێری بکەین و ڕووبەڕووی ببینەوە، کاتێک پیشەسازییەکانی ئەو ناوچەیە هەمەڕەنگ ئەکرێن و خواست لەسەر دەستی کار زیاد دەکات. سێ. زەرورەتی ڕێکخستنی پرۆسەی گواستنەوەی دەستی کار، بەتایبەتی کاتێک پیشەسازی ناوچەیەک بۆ دوو جۆر دابەشەبن. پیشەسازی گەشاوە و پیشەسازی دامرکاو. سیاسەتی بەکارهێنانی تەواوکار گواستنەوەی دەستی کاری پیشەسازییە دامرکاوەکان کە دەستی کاری تێدا زیادە بۆ پیشەسازییە گەشاوەکان کە خواست لەسەر دەستی کار گەورە و کارایە ئەخوازێت. چوار. ئەبێ سەندیکاکانی کرێکاران داوای زیادکردنی کرێ بۆ کرێکاران نەکەن کاتێک حاڵەتی بەکارهێنانی تەواوکار بەدی دێ. حاڵەتی بەکارهێنانی تەواوکار پێگەی سەندیکاکانی کرێکاران بەهێزەکا، وەلێ نابێ سەندیکاکان ئەو بەهێزیە بۆ زیادکردنی کرێ بەکاربهێنن. چونکە ئەو زیادەیە هەڵاوسانی دارایی لێکەوێتەوە، هەڵاوسانی داراییش بەرەو بێکاری و داتەپینی ئابووریەچێ. دەوڵەت دەتوانێ چارەسەری کێشەی بێکاری و پووکانەوەی ئابووری لە ڕێی پەیڕەوکردنی سیاسەتی خەرجیی دارایی لەسەر پرۆژەکانی خزمەتگوزاریی گشتییەوە بکا. هەروەها دەوڵەت ئەتوانێ بە حاڵەتی بەکارهێنانی تەواوکار بگا لە ڕێی زیادکردنی ئاستی وەبەرهێنانەوە. وەبەرهێنانیش ئەکرێ هەردوو کەرتی گشتی و تایبەتی پێی هەڵبسن. دەوڵەت لە کۆمەڵگەی سەرمایەداریدا بەرپرسی نیوەی وەبەرهێنانە و نیوەکەی تریشی ئەرکی کەرتی تایبەتە. بەڵام دەوڵەت لە کۆمەڵگەی سۆسیالیستیدا بەشی شێری وەبەرهێنان لە ئەستۆوە گرێ، لە کاتێکدا کەرتی تایبەت بەشێکی زۆر کەم یان هیچ وەبەرهێنانی بەر ناکەوێ. بۆ زانین، وەبەرهێنان یارمەتی بەرهەمهێنان ئەدات، بەرهەمهێنانیش یارمەتی زیادکردنی داهات ئەدات و بەدواییشیدا خواستی کارا لەسەر کاڵا و خزمەتگوزارییەکان زیاد دەکات.